ئێستا نوێم کرد، دامنا، نوێ دامنا ئەو دووە. سڵاو و ڕێز و خۆشەویستی هاوڕێیانی خۆشەویست، بەخێربێن بۆ live stream ێکی نوێ لە channel ی یوتیوبی ژیر و هەروەها بەخێراتنی هەموو خۆشەویستانە دەکەین، کاکە ئاکام لە channel ی کوردکاس، کاکە حەمە لە channel ی حەمە کوردش و کاکە زانا لە channel ی زیزۆن. خۆشەویستان، live stream ێکی سەرنجڕاکێش دەبی، هیوادارم تا کۆتایی بینەر بن و کاکە میریشمان لەگەڵە، بەڵام ئێستا کە لەگەڵمانی هەندێکی دیکە ئەویژێتە ناو live stream ەکە. لە مامە ئاکامەوە دەست پێ دەکەین. مامە ئاکام، سڵاوی خۆت بگەێنە. چۆن باش کرایزان، خۆشەویستان بەخێر بێن. ئەم شەوەکانێ live ێکی خۆش بەسەرە بین لەگەڵ جەماعەتە. من خاوەنی کەناڵی کورکاستم، ئەگەر نامناسن لینکی داناوم کاکە ژیر، ئەی بۆ چیە؟ کوا لینک؟ دامناوە. لینکی داناوە، subscribe ی کەن ئازیزان. دەست خۆش، دەست خۆش، ئینشاڵڵا کاتی خۆش. فەرموو محەممەد جان. سڵاو ڕێز و خۆشەویستی بۆ ئەو بینەر و هاوڕێ ئازیزانەی کە ئێستا سێرمانەکەن، چاو یەک بەیەکیان ماچەکەم. هیوادارم live ەکە هەم لەوەی کە چێژێکی خۆش بێ بەم ساتێک کە بەسەرێ بین، هەم کەمێکی سوودی هەبێ بۆی ئازیز و خۆشەویست، توانین شتێکی جوانتان پێشکەش بکەین و دەستخۆشیش بۆ هاوڕێ ئازیزانە، کاکە ئاکام، کاکە زانا، کاکە ژیری خۆشەویست، چاو یەک بەیەکیان ماچەکەم. فەرموو مامە زانا جان. سڵاوی خواتان لێبێت، هاوڕێیانم زانایە لە کەناڵی زیزۆن. زۆر زۆر سپاستان دەکەم بۆ ئەوەی کە ئەمشەو لەگەڵمانن و هیوادارین کە ئەمشەو کۆڕێکی جوان ببەستین، باز لە چەندین یاری خۆش و تایبەت دەکەین لەگەڵ ئەو برادەرە خۆشەویستانە. هیوادارن لەگەڵمان بن. شەوێک خۆشە، زستانە، سەرمایە، بێکەوە کاتێک خۆش بەسەر دەبین. زۆر سپاسی هەمووتان دەکەم. خۆشەویستن هاوڕیانی خۆشەویست، بێگومان مامە میریشمان لەگەڵە، ئێستا ئەویش دێتە خەت، بەڵام پێشەوەی تاوەکو مامە میر دێتن ئێمە هەندێک قسەی خۆش بکەین، ئینجا دەست پێ دەکەین. شێوازی live stream ەکە چۆن دەبیتن؟ سەرەتا باسی گەورەترین و باشترین دیاری هەر YouTuber ێک دەکەین. هەر YouTuber ێک ناوی دیاری خۆی دەڵێ، لە ژمارە دەست پێ دەکەین تاوەکو ژمارە یەک. هەر کەسە و یاریش بۆ خۆی هەڵبژاردووە، بەڵام مەبەستمان لە هەڵبژاردنی هەر ناوێک، هەر یاریەک، مەبەستمان لەوە نییە کە ئەو یاریە باشترین یاری لە هەموو جیهان. ئەوە حەز خولوای ئەو YouTuber ێک کە پێی وایە لە لایوی ئەو ساڵ ئەو ژمارەی پێداوە، پێی وایە ئەوە ژمارە یەکە لە لای ئەوە، ژمارە دووە لە لای. مەبەستمان لەوە نییە کە ئەو یاریە باشترینە یان خود خراپترینە. ژمارە 10ش هەر باشە، ژمارە 9ش هەر باشە، مهم ئەو YouTuber ە لەو ساڵە ئەو یاریەی پێ باش بووە. دیارە کاکە میریش دێتە. بەخێر بێ، بەخێر بێ. webcam مان بۆ بکەرەوە. باشە. خۆشەویستان، ئەوەش کاکە میر هات. کاکە میر گیان، بەخێر بێ و خۆشحاڵین کە لەگەڵمانی. سڵای خۆت بگەێنە. سڵاو لە ئێوە و لە بینەران. پێ خۆشحاڵم کە لەگەڵم ئازیزانەی ئەم live اکەینەوانێ و گفتوگویەکەین، بە هیوای هەمووتان سوودی لێبینن. فەرموو کاکە ژیر. خۆشەویستی کاکە میر گیان، کاکە میر لە channel ی بەخێر بێ. زۆر سپاس بۆ هەمووتان. کاکە میر لە channel ی کوردش گەیمەر، لە description لینکی channel ەکەیم دانایە، لینکی channel ی هەموو YouTuber ەکانم دانایە. تکا دەکەین گەر subscribe ی هەر کامیانت نەکردیە، بە خێراترین شێوە بڕۆ بیکە، بەڵام وەرەوە ناو live ەکە، چونکە بابەتی زۆر خۆش باس دەکەین. خۆشەویستان، وەکو باسم کرد، کاکە میر جێستە هات، باسی باشترین و خۆشترین دیاری هەر YouTuber ێک دەکەین لە ژمارە 10 بۆ ژمارە یەک. مەبەستیشمان، وەکو دووبارە دەیڵێمە، مەبەستمان ئەوە نییە کە ژمارە یەک لە هەموو یاریەکان باشترە. ئەوە خولیای ئەو YouTuber ەیە، حەزی ئەو YouTuber ەیە کە پێی وایە تام و چێژی لەو یاریە وەگرتی، لە ژمارەیەکی دانایە. جا هەر YouTuber ە و بۆچوونی خۆی دەردەبڕی لەسەر ئەو یاریە. لە پاشان باسی 10 یاری دیکە دەکەین کە پێمان وایە هەر کەسە بە بۆچوونی خۆی پێی وایە چاوەڕوانکراوترین یاری ئەوە لە ژمارە 10 بۆ ژمارە یەک. ئێستا باسی 10 یاری ئەو ساڵ دەکەین لە ژمارە 10ەوە. ماماکەم، ژمارەی 10ی تۆ چییە لە 2020 تام چێژ لێ لە ژمارە 10ی خۆت دادناوە ئەو ساڵ؟ طبعا ئەم ساڵ زۆر یاری نەبوو یاریان پێ بکەین، زۆر فیلمیش خۆ دەزانی کەم شتەکان دەرچوون، بەڵام وەجەماعەتی چاتیش ئاگادار بن، لە ئێستەوە پێشبینی خۆتان بزانن کام YouTuber ە یەکەم یاری بەلای ئەوە چییە بێ، بینووسن لە چاتا و دوایی سەیری کەنەوانێ. ڕقم 10 بۆ یاری من Mafia Definitive Edition بوو. لە ڕووی story یەوانێ story ەکە تۆزێ دەستکاری کرابوو، بەڵام خۆتان زان مافیای سێ کە دەرچوو story ەکی زۆر خراپ و gameplay ێکی خراپیە بوو، بەڵام بۆ مافیای یەک Definitive کە دروستیان کردوانێ gameplay ەکەی، چونکە لەسەر شێوازە کۆنەکەی بوو، gameplay ەکەی خۆش بوو، کێشەی نەبوو، story ەکەشی مەزبوط بوو، گرافیکەکەشی زۆر ئافرین بوو. بۆیە ژمارە 10 لای من Mafia Definitive Edition. ماماکەم Mafia Definitive Edition بە ژمارە 10ی خۆی داناوە. ئێستاس نۆرەی کاکە حەمەیە. کاکە حەمە، ژمارە 10ی تۆ چی بوو لە 2020 پێ دوا بوو ئەو یاریە لەو ژمارەیە دابنێی؟ کاکە ژیر، وەڵایی بۆ ساڵی 2020 یاری زۆر خۆشی تیا بوو، بەڵام یاریەکان ئەوە نەبوو کە چاوەڕێمان ئەکردن. یعنی زۆربەی یاریەکان چاوەڕێشتی زیاترمان لێکردن، بەڵام خۆشترین یعنی درێم خۆشترین یاری لە لای من بۆ ئەم ساڵ Call of Duty Cold War بوو کە بەڕاستی زۆر چێژم لێ بینی وەکو خۆم پێم وابوو باشتر نەبوو لە Modern Warfare ەکە، بەڵام من نازانم زۆر چێژم لێ بینی، یارەکە زۆر خۆش بوو، لەگەڵ ئەوشا چیرۆکەکەی کەمێک تێکەڵی تیا بۆ تێکەڵانە من بە دایمی حەزم لە چیرۆک هەبووە کە ئاوا تێکەڵی زۆری تیا بێت، ئەوە بەلای منەوە شتێکی زۆر زۆر خۆش بوو لە Call of Duty Cold War ەکە. یاری تەقەکەرێکی زۆر زۆر نایاب بوو، بێ کێشە بوو لە ڕووی زۆر شتەوە، لە مەسەلەی story یەکەیە زۆر بەدڵم بوو، زۆر خۆش بوو بەلامەوە. کەواتە ژمارە دەی کاکە حەمە وەکو یاری لەو ساڵ Call of Duty Black Ops Cold War ە. ئێستا نۆرەی کاکە میرە. کاکە میر ژمارەی دوو دەی تۆ چییە لەو ساڵ کە پێت وایە لەو ژمارەیە دادناوە؟ چ بوو چی یاریەک لەو ساڵ؟ وەڵاهی من لیستێکم ئامادە کردووە، ماشەڵڵا ئەم ساڵ هەنە یاری هەبوو کە چاوەڕوانمان نەئەکرم یاریانە لەم ساڵەیە سەر هەڵبن یا بڵاو بنەوە، بەڵام وەنی بڵاوبوونەوەی ڤایرۆسە هەنە یاری سەری هەڵدا کە لایانی باش لایانی خراپی بوو. لای من لە پلەی دێمە ئەتوانم بڵێم یاری Hades کە یاریێکی dungeon بوو، Metroidvania، یاریێکی زۆر زۆر تایبەت بوو. Hades یاریەکی indie developer ە، لە PC بەردەستەوە، بزانام ئێستا بەنیازم بۆ console بڵایکەنەوە، وایە خەڵکەکی زۆر باسی ئەو یاریە دەکەن. مامەزانە ژمارە دەی تۆ چییە لەو ساڵ کە پێت وایە لە ژمارەدا گونجاوە دایمنێ ئەو ساڵ؟ ژمارە 10 لای من یاریەکی کلاسیکە کە نوێ کراوە بەشێک تازێ، ئەویش Crash Bandicoot چارە کە مام حەماو زەمەندێکی لێ کرد. یاریەکە بۆچی ئەو یاریەم هەڵبژارد و زۆرشم پێخۆش بوو کە شانی وەی بوو ژمارە دەبیان لا خود خوارتریش بێت، لەبەرەوەی کە ئەو یاریە لەسەر شێوازی کۆن دروست کراوە. چەند Crash ێکیان دروست کرد لە نێوان سێ دوای لەسەر و بەڵام هیچیان خۆش نەبوو لەبەرەوەی زۆر گۆڕانکاریان کرد. بەڵام Crash Bandicoot 4 گەڕاوە سەر ڕێچکەی کۆنی خۆی کە ئەو یاریە بەناوبانگەی لە سەردەمی PlayStation یەکەوە هەبوو، بۆیە من حەزم کرد لە لیستەکەدا هەبێت و یەکێکە لە یاریە خۆشەکانی 2020. کەواتە ژمارە دەی کاکە حەمەش، عەفو کاکە زاناش، Crash Bandicoot Four ە کە یاریەکی بە بڕای منیش یەکە لە یاریە هەرە خۆشەکان و بەچێژەکان. خۆشەویستان وەکو ژمارە دەی منیش من یاری Fall Guys م هەڵبژاردووە، یاریی سەرنجڕاکێش بوو ئەو ساڵ بەڕاستی لە هەموو دنیای تەقیەوە، بەتایبەتیش لە بۆ کەسانی کە حەز دەکەن یاری ئۆنلاین. یاریی کۆمیدیە سەرنجڕاکێشە، ڕاستە چیرۆکی نییە و شتێکی ناشیرینیشان کردی کە تەنیا لەسەر PlayStation جارێ بەردەستە لەگەڵ PC، لە بۆ Xbox بەردەست نییە، بەڵام بێگومان هەوڵ دەدەن بە زووترین کار لەسەر Xbox و Nintendo وەروە دەنگۆشی دەڵێن سەر مۆبایلیش بڵاوی کەنەوە. یاریی سەرنجڕاکێشە، من بە ژمارە دەی خۆم داناوە. خۆشەویستان ئەوە ژمارە دەبوو، ئێستا دێینە سەر ژمارە نۆ کە مەبەستمان لەوەیە کەوا ژمارە نۆ تۆزێک نزیکترە لەو gamer ە و ئەو gamer ە یان خود ئەو YouTuber ە پێی وایە ژمارە نۆ تۆزە قورسایی تری دەداتی و connection ی زیاتر لەگەڵ ئەو یاریە. مامە ئاکام دەست پێ بکە، ژمارە نۆی تۆ چییە؟ ژمارە نۆ Doom Eternal ە. تەبعەن کە یاریەکی زۆر باش دروست ئەگەیت قورسە یاریەکی لەو باشتر دروست بکەیت، بەڵام یاری Doom لە Doom Eternal لە Doom باشتر بوو کە بۆ یاریەکی وا بەقوەتی ئەکشناوی وەکو Doom یاریەک لەو باشتر دروستکەیتەوە من دەستخۆشیان لێکم. بۆ ئەوانەی حەزیان لە یاری ئەکشن و شەڕە تەقە و خێرایە ئەوە یاری Eternal بە دڵنیایەوانێ لەبیری نەکەن. ماماکام ژمارە نۆی یاری Doom Eternal ە کە یاریش سەرنجڕاکێشە. مامە حەمە ژمارە نۆی تۆ چی بوو لە 2020؟ مامە ژیر من یاری Marvel's Avengers بوو کە لە کەناڵیش هەندێکیمان دانا، یاریکی خۆشە و چیرۆکەکەیم بەلاوە خۆش بوو، هەرچەنە ئەو یاریە یعنی ئەوەی تەسەورم لێ ئەکرد هیچی یعنی لە یارەکە نەبوو، ئەوەی کە بیرم لێ کردەوە یارەکە بۆ شێوازە بێ هیچی بۆ شێوازە نەبوو، بەڵام لە جیاتی ئەوە شێوەیەکی فۆرمێکی تریان پێ بەخشی بوو کە ئەو فۆرمە بەڕاستی من زۆر زۆر بەدڵم بوو لە Avengers ا کە چیرۆکەکەی هەستمە چاوەڕێ مەکەم و بزانم دەقەی دوای ئەوە چی ڕۆیە، ئەمە زۆر بەلام بۆ خۆش بوو. gameplay یارێکە زۆر نایاب بوو، بەڵام کارەکتەرەکان کەمێک دەموچاویان نزیک نەبوو لە کارەکتەرانی کە لە فیلمەکانە هەبوو، بۆیە یاری Avengers لەلای من یاریکی خۆش بوو، خراپ نەبوو، زۆر شاز بوو. بەداخەوە کاکە حەمە بەداخەوە، ئاخر تخوا Avengers یاریە دەست قەی ناکرد. دەستی بۆ ئالیا کرد کە ئاوای لێ ئەو زۆر مشکلێ. دەستی وا لێکرد یعنی هجومە. ئەوە بەخوا هجومە. ئەوە با Ragnarok بێ دەی. خۆشەویستان ئەوە ژمارە نۆی کاکە حەمەش یاری Marvel's Avengers ە کە یاریەکی ئۆنلاینی بەردەوامە بەڵام چیرۆکیشی هەیە. کاکە میر ژمارە نۆی تۆ چی بوو لە 2020؟ ژمارە نوێی من یاری Dream ە، یعنی کە یەکەم جار یاریەکەم بینی وتم یعنی. چۆن کۆمپانیای بیری لەوە گردوانێک یاریگەم شێ دروستکە یاریکی زۆر جیاواز کە پێشتر نەمان بینیوە کە تۆ توانی حتا ناو یاریەکە یاریکی تریش دروستکەی کەوا لە کەسانێک دەکات لە ڕێگەی یاریەکەەوە بەڵێ فێرکاریە بێ کە بتوانن یاری تر دروستکەنیان حەکێکی حەزی لە develop کردنە بە پەرەپێدانی یاریە و بینیمان چەنەها YouTuber کەناڵەکانی لەسەر یاریە گەورە بوو کە ئەها و یاریەکی تری لە ناو یاریەکەیا دروستە کردوانێ و هەڵەشە من پێشتریش باسم کرێکێ لە با بڵێن شوێنەکانی خوێندن داینابوو لە سیستمی خوێندنا کە خوێندکاران با بڵێن لە ڕووی پەرەپێدانی یاریەوانێ سوود لەو یاری ببینن یان با بڵێن وەکو یاری بخوێنرێت. بۆیە پێم خۆش بوو کە لە ساڵی 2020 یاریکی بەم شێوەیە دروست بکرێت کە هانی من بات فیکر و با بڵێن بەرجەستەی وێنەی خۆم بکەمە ناو یاریەکەوانێ و توانەکانی خۆم نیشان بەم چەندێک ئەتوانم من یاریە دروست بکەم ئەگەر پێداویستی تەواویشم بەردەستانە بێت و فیکرەکەم بگەێنم لە پلەی نۆ یاری من Dream ە. کاتە یاری Dream لەلایەن کاکە میرۆ ژمارە نۆیە کە یاریی exclusive ی PlayStation ە وەبزانم تاوەکو ئێستا لە بە console و پلتفۆرمی دیکە بەردەستنی یاریش سەرنجڕاکێشە بەڕاستی. مامە زانای خۆشەویست ژمارە نۆی تۆ چییە لە 2020؟ ژمارە نۆی من ژمارە دەی کاکە ئاکامە Mafia Definitive Edition. تەبعەن ئەوەش دووبارە وەکو مەسەلەی Crash ئێمە کلاسیکین حەزشمان لەو شتە کلاسیکانەیە کە بەڕاستی زۆر زۆر بە جوانی remake یان کردەوە دروستیان کردەوە شتێکی زۆر زۆر نایابە هەم لە ڕووی گرافیکەوە هەم لە ڕووی gameplay ەوە بەڕاستی بۆیە حەزم کرد کە لەو لیستە هەبی وەکو باسم کرد کە دووبارە یاریەکی دەتوانی هەم سار بخران نیمچە GTA کە بە شێوازێکی کلاسیک بەڵام شێوازێکی گران و شخصیەتی پێدراوە بەڕاستی بۆیە من حەز دەکەم بە ژمارە نۆی دابنێم. کەواتە ژمارە نۆی کاکە زاناش یاری Mafia Definitive Edition ە remake ەکەیە. خۆشەویستان ژمارە نۆی منیش هەر هەمان بۆچوونی کاکە زانایە، ژمارە دەی کاکە ئاکام بوو کە ئەویش یاری Mafia Definitive Edition یاخود Mafia remake ە، بەشی یەکەمیان remake کردەوە. یاریی سەرنجڕاکێشە، چیرۆکەکەیم زۆر زۆر بەدڵ بوو و کارکتەرەکان زۆر بە جوانی پەریان پێدرا. چیرۆکەکەی تقریبان هەر هەمان ئەو چیرۆکی ڕابردوو بوو، بەڵام گرافیکەکەیان گۆڕی، هەرچەندە هەندێک کێشەی لەسەر console هەبوو، ئەو یاریە لەسەر PC جوانتر کاری دەکرد، بەڵام بەگشتی یاریی نازدارە و من ئێستا لەسەر PlayStation 5 تاقی دەکەمەوە، هەندێک گۆڕانکاری بینیوە، بەڵام هێشتا کاتی ماوە وەکو PC ەکەی لێبێکە. بەڕاستی زۆر زۆر نایابتر لەسەر PC کار دەکات لە چاو console ەکەی، بەڵام یاریی چیرۆکیی زۆر زۆر خۆشی هەیە. خۆشەویستان ئەوە ژمارە نۆی هەموو ئەو YouTuber ە خۆشەویستانە بوو. ئێستا دێینە سەر ژمارە هەشت. ژمارە هەشتیش بێگومان پلێک دەینە خوارتر، هەر کاتێک کە دەینە خوارتر یاریەکە لە لای YouTuber ێک گەورەتر و مهمترە. ماماکەم دەست پێ بکە، ژمارە هەشتی تۆ لە 2020 چی بوو؟ پێش ئەوەی دەستم بە ژمارە هەشت ئازیزان کاک پێشەوا بێ هەچ کەسێکی تر بێت ئێمە تەلەفۆنمان بۆ کردون، خودی خۆم تەلەفۆنم بۆ کردون و جوابیان نایەوەتەوانێ، بۆیە پێویست ناگەوانە comment بنووسن و ناوی ئەم ئەو بێنن، چونکە هەچ کەسێک بۆ ئەم بوارانە بۆم بابەتانە بتوانن قسەی لەسەر کەن ئێمە خۆمان پەیوەندیان پێواکەین، بۆیە عنی پێویست ناکات پێمان بڵێن فڵانە کەس و فڵانە کەس، خۆمان ئەزانین ئەو کەسانە کێن و پەیوەندیان پێواکەین، ئەگەر هاتن سەر سەر و سەرچاو، نەهاتن هەڵبەتە ئیش و کاری خۆیانەیە، بۆیە واز لەوە بێنن. و بۆ ژمارە هەشتیش Microsoft Flight Simulator مان هەڵبژاردووە. ئێمە بەڕاستی یاری simulation یعنی Microsoft Flight Simulator ئیتر بۆ جەماعەتی Xbox یش بەم زوانە بەردەست ئەبێت، ئەگەر ئەتانەوێ بەناو هەموو جیهانا بسوڕێنەوانێ و یەک فلس نێن بە تیارە ئەوە ئەو یاریە بکەن. ژمارە هەشتی کاکە ئاکام یاری Microsoft Flight Simulator ە کە یاریەکی سەرنجڕاکێشە بەلامەوە. مامە حەمەجیان ژمارە هەشتی تۆ چی بوو لە 2020؟ کاکە ژیر من ژمارە هەشت Spider-Man's Miles Morales کە بەڕاستی لەگەڵ Spider-Man ی پێشووترە فەرقێکی ئەوتۆم لێ نەبینی، بەڵام وەکو چیرۆکەکەی خۆش بوو، وەکو gameplay ەکەی خۆش بوو، وەکو جیهانە جوانەکەی زۆر زۆر جوان بوو کە جیهانەکەی زۆر تایبەت بوو بەلامەوە، هەستت ئەکرد کە لە یاریەکای ئەفڕیت و بەسەر دیوار و بەسەرینا ڕێک Spider-Man، ڕێک ئەو هەستی یاوە پێم کە لە Spider-Man ی PlayStation ی یەک و دوو ئەوانە ئەم کرد، زۆر زۆر بە تایبەتی و بە چێژ ڕۆیانی پێکرد. چیرۆکەکەیشی زۆر زۆر خۆش بوو، ئەگەر بەوردی بیری لە چیرۆکی بکردایەتەوە زۆر زۆر تایبەت بوو، بۆیە Spider-Man Miles Morales زۆر شاز بوو. Spider-Man Miles Morales ژمارە هەشتی کاکە حەمەجیانە. مامە میر ژمارە هەشتی تۆ چییە؟ ژمارە هەشتی من یاری Half-Life Alyx ە. تەبان Half-Life ێکی لە بەناوبانگترین یاریەکانەوە قسەی تیا نییە، با بڵێن زنجیرەیاریکی زۆر بەناوبانگە و با بڵێن PC gamer ەکان با بڵێن هەوادارێکی تایبەتی هەیە. کە وتیان ئەم یاریە بە VR ێتم بەلام و سیر بۆم یاریە خەڵکانێکی زۆر چاوەڕوانی دەکەن چۆن ئەم یاریەکەم بە VR ینی، بەڵام ئەوەش ئەوەی جێی سەرنج بوو کە بە VR ەکەش زۆر سەرکەوتوو بوو، توانیان جیهانێک دروست بکەنەوانێ کە. تێکەڵاوی جیهانی یاری Half-Life Alyx ە بەڵام بە بینایی VR بە بینای virtual reality کە بەڕاستی ئەمە زۆر زۆر نابوو لای من لە پلەی هەشتەما دێت. ژمارە هەشتی کاکە میریش یاری Half-Life Alyx ە کە تەنیا لەسەر PC بەردەستەوە تەنیاش دەبێت بە پلتفۆرمی VR تاقیکێتەوە یاریی سەرنجڕاکێشە ڕاستە ئەوە یاریەکانی پێشووی Half-Life یش یاری ناوازەن. مامە زانا گیان ژمارە هەشتی تۆ چی بوو لە 2020؟ ژمارە هەشتی من یاری action action ێکی خێرا Doom Eternal بەڕاستی وەکو کاکە ئاکام وتی تەواوکەری یاری Doom کە من هەموو Doom ەکانم کردیە لە سەردەمی با بڵێن کۆن کۆنەوە لە خۆ دەزانی یەکەم سەرەتا یەکەم یاری بوو کە یاری 3D کردە مۆدێل first person ئەو یاریە کە بۆ ئاخیرەی هێنایانە سەر ئەو تێستی تاقیکردنەوەی pregnant ی ئافرەتان ئەو شتە بچووکە شاشە هەیە لەوێ یاریان پێ دەکرد Doom ە کۆنەکە لەسەر هەموو جیازێکیان داناوە لە دنیا تا ئێستا حاسیبە و هەموو شتێک. Doom یاریەکی ئەوەندە بەناوبانگە بۆ کەسانی کە نازان بەڵام Doom Eternal بەڕاستی کە یەکێک بوو لە مڕەشەحەکان لە nominee ەکانی یاری ئەمساڵ زۆر زۆر ئاکشنێکی بەقوەتە وەڵایی ئەوەی کە حەزی لە یاری هار و ئەوەی یعنی خوێنت حرەکەت پێ دەکا بەڕاستی ئەویش حەقی خۆی بوو کە لە هەشت بێت من لە هەشتم دانا. یاری ژمارە هەشتی کاکە زاناش یاری Doom Eternal ە کە لە هەم پلتفۆرمەکان بەردەستە یەک کە لە یاریە هەرە نایابەکانی ئەو ساڵ ژمارە هەشتی من لەوانەیە هەندێکتان تووڕە بن و لەوانەیە جەماعەتی comment تووڕە بن کە لەسەرم دانا یاری Cyberpunk 2077 بێگومان ئەو یاریە حەقی زۆر نەکەی بە قوربانە spoil ناکەم خەمنەی بێ spoil بێ spoil. ئەو یاریە ناوازەیە بەڵام ئەوەندە کێشەی هەیە ئەوەندە کێشەی هەیە ناتوانم لە هەشت زیاتر پێ هەشتی بمە سەرتر لەبەرەوەی گوناحە کەسێک کە بە PlayStation 4 ئەو یاریە بکەیان بە Xbox One 60 دلار بۆ یاری دەوا تێکشکاوە ڕاستە لەسەر PC لەسەر console ی نوێ یاریی نازدارە بەڵام چیرۆکەشی بەو شێوازە نەبوو کە چاوەڕێم دەکرد بەڵام لەگەڵەوەش CD Projekt Red بەڕاستی کارێکی نایابیان کردیاگە بێت و یاریەکە بە تەواوەتی کار بکە یاریی نازدارە و شایانی کڕینە بە بڕای من. ئێستا دێینە سەر ژمارە هەفت. ژمارە هەفت مام ئاکام گیان ژمارە هەفتی تۆ چی بوو لە ساڵی 2020؟ ژمارە حەو یاری Wasteland ی سێیە، یاریەکی ستراتیجیە، عادەتەن یاری ستراتیجی لەسەر کۆمپیوتەر ئەکرێ، بەڵام بۆ جەماعەتی console یش بەردەستە ئێستا، گەر حەزتان لە یاری Fallout ەوە بە شێوازی ستراتیجیوە بە هەمان شێوە بە شێوازی turn based ستراتیجی کە وەکو شەتڕەنج ئەبێ دەورەکان ببین. قورسە زۆر زۆر قورسە بۆ جمهوری کوردی بەڵام ئەگەر لەگەڵ ئەو نوعە یاریە ڕاهاتبێتی حەزت لە loot کردن بێت و شت کۆکردنەوە شت upgrade کردن و یاریەکی RP ستراتیجی ئەوە Wasteland ی سێ زۆمی. Wasteland سێ ژمارە هەفتی کاکە ئاکامی خۆشەویستە مامە حەمە ژمارە هەفتی تۆ چی بوو؟ کاکە چی ژمارە حوت یاری Fall Guys کە بەخوا یاریکی زۆر نایابیان پێشکەش کرد کە زۆر دەمێ بوو حەزمە کرد یاریەک هەبێ لەو شێوازە کە هەمیشە هەوڵ بۆ بردنەوە بی خەڵکی بکەیتە خوارەوە لە خەڵک بی بێنیتە خوارەوە ئەین زۆر خۆشە یاریەکە زیاد لە پێویست تێکەڵەکە لەگەڵ یاریەکە کەیکی کاتێکی زۆر خۆشی لەگەڵ بەسەرە بێتوانی بۆ مدەیەکی زۆر دانیش یارەکە بکەیان لە کاتی خێرا یاری پێ بکەی بۆ نمونە من کاتم زۆر کەم بێت کاتێ بمێ یاری بکەم کاتەکەمی پێ پڕکەمەوە یەکسەر ئەچمە سەر Fall Guys یاری پێکەم کە ئەوەنە نییە یاریم پێ کردووە هەمووی بەخوا مانگێکی تەواوە بەڵام زۆر زۆر شازایی تەسەورم ناکرد بۆ ستایلە جوانە بێ کە هەنێ کات لە پێشی Fortnite و کۆمەڵی لەوی نوعیاریە لەیانیان بردەوە کە بە جدی شاز بوو Fall Guys تەسەورەکەم ئەگەر بێت و پەرەی زیاتری پێ بدرێ Fall Guys بێ بە یاریکی زۆر زۆر سەرکەوتوو کە بە بەردەوام یاری پێ بکرێت. ژمارە هەفتی کاکە حەمە یاری Fall Guys ە. بۆ Xbox و ئانەش بەدەست ببێت. بێگومان Fall Guys یاریی ناوازەیە هەرچەندە هیواداری نەبوو Xbox و Nintendo یاخود مۆبایلش بڵاو بکرێتەوە. کاکە میر ژمارە هەفتی تۆ چییە لە 2020؟ ژمارە حوتی من یاری Assassin's Creed Valhalla یە لەبەرەوەی سەردەمانێکیان هەڵبژاردو لەوانەیە کەسانێکی زۆر حەزیان بە خوێندنەوەی هەم ئەو سەردەمە بێت کە ئەو ئەسکەندراتیان نەرویجیەکان دەشەنگە سەر بریتانیا هەم بۆ ئەفسانەکانی کە لە ناویشایەتی و نیشاندانی سروشتی جوانی با بڵێن بریتانیا یاریکی تایبەت یاری Assassin's Creed یش پێویست ناکە بەس هەرچەندە تۆزێ لە ڕیتمەکە لایەن ناوە لە بنەمای سەرەکی یاری Assassin's Creed لە کە لەسەری بنیاتیان ناوە لایەن ناوە ئێستا شتەکە زیاتر باسی با بڵێن ئەفسانە و نەریتی کۆن و مێژووی وڵاتێکی تایبەتەکات لە ئاساسینەکەی کە ئێمە ئەمانەوێت لایراوە بەڵام ئەمەش مانایەوە نییە کە یاریەکانیان با بڵێن بەو شێوێ نییە ئەتوانم بڵێم یاریەکی مێژوویە کە هەم لە ڕووی مێژوویەوانێ وات لێ دەکات دوایەوە بڕی بخوێنیتەوە لەسەری کە ئەم ئەفسانەیە چۆن بووە ئەم شارستانیەتی ئەناو ئەو وڵاتانە چۆن بووە لە ڕووی مێژوویەوانێ بەڵ. ثقافتت زیاتر بکات چون هەموو ڕووداوەکانی ڕاستنی بەڵام هەنێ کارکتەری ڕاستی تایە لە پلەی حوتەم یاری Assassin's Creed Valhalla دادەنێت. بەداخەوە. مەبەستت چییە بەداخەوە؟ مەبەست دوایە کەمی پێداوە یان زۆری پێداوە؟ کاکە gameplay gameplay هاڵێ gameplay is king ئیتر کە gameplay شتێک چکە ئەم یاریە تۆ 40 سەعات دەبێ خەریکی gameplay ەکەی بیت. کورە کە شمشێرەکە وەچاند ئێ کە شمشێرەکە وەشاند و خۆش نەبوو تامی تیا نەبوو لە دەستیەی. کاکە ژمارە حەفتی مامە میر یاسا یاری Assassin's Creed Valhalla یە هەرچەندە کاکە ئەکەم لەوانەیە کەیفی بەو یاریە نێ بەو شێوازە بەڵام دینەوە سەر بابەتی ئەو کاوشتانەمان تاوا کرد زیاتر ئەو قسە خۆشانە دەکان لە بۆتان مامە زاناجیان ژمارە حەفتی تۆ چییە لە 2020؟ ژمارە حەفتی من یارییەکی زۆر ناوازەی indie یە Ori and the Will of the Wisps کە بەشی دووەمە لە زنجیرە یاریەکانی Ori. بەڕاستی ئەو یاریە تا باسی بکەی هەر کەمە، دەتباتە ناو جیهانێکی زۆر زۆر خەیاڵی و ناوازە، لە ڕەنگەکانی دەڵێی، لە چیرۆکەکەی دەڵێی، لە gameplay ەکەی دەڵێی، بە هەموو شێوازێک پڕ چێژە. بەڕاستی بە هەموو شێوازێک هەستەکانت پڕ دەکاتەوە، ئەوە زۆر گرنگە لە کاتی یاریکردندا. بۆیە من یاری Ori م داناوە لە ژمارە حەوت، بەڕاستی ئەوەی کە نەشی کردیە حەز دەکەم کە ئەو یاریانەی کە حەز لێنی یاری 2D بێت، کاکە میر زۆر حەزی لە شێوازە یاریانەیە، من هەر لە کۆنەوە ئێمە هەر ڕاهاتوونە کە تاقیکەنەوە، بەڕاستی یاریەکی ناوازەیە بە هەموو جۆرێک بە مانای کەلیمە. کەواتە ژمارە حەفتی مامەزاناش یاری Ori and the Will of the Wisps کە بەش یەکەمی یاریەکەم کردو زۆر زۆر ناوازەیە، بەشی دووەمیشی بێگومان زۆر زۆر ناوازەیە. ژمارە حەفتی من یاری Call of Duty Cold War ە. Call of Duty هەموو ساڵە یاری نوێی هەیە، یعنی جێگەی surprise نییە، بەڵام ئەو ساڵ چیرۆکەکەی دەتوانم بڵێم کارەکیان تێدا کرد، دەتوانم بڵێم یەک کە لە خۆشترین چیرۆکانی Call of Duty نەک خۆشترین چیرۆکی یاریەکان، چونکە Call of Duty چیرۆکی زۆر زۆر کورتە، هەرچەندە gameplay ەکەی کێشەی هەیە، mode ی online ی کێشەی هەیە، map ەکان کەمن، بەڵام بەرستە خۆم لە چێژم لە story ەکەی وەرگرت. سەردەمی Cold War، جەنگی سارد، زۆر حەزم لەو جەوەیە، حەز دەکەی سەیری فیلمێک دەکەی. نازانم مامە میر وەبزانم هاوڕانیە لەگەڵ مامە میر. کاکە ژیر من ینی player ی Call of Duty م، ئەوەی ڕاستی بێ ئەوەی لە multiplayer ەکەی ڕوو دەدات بە زۆرەگە یاریزانێک casual بێت، casual ێکی عتیادی کە هەموو بەشەکان تاقاتەوە لێ بێزارە. شێواز یاریەکە ئەگەر player ێکی زۆر باش بیت ئەتخاتە بەر باشتر، ئەمە وا تێدەگات تۆ چێژ نەبینی. هەموو یاریەک یاری ئەنجا دیقەتەوەیان ناوە ئەگەر تاکو ئاست باشتر بێت ping ی یاریەکەت بەرزەکاتەوانێ، یان کە فیشەکە تەقێنی بەرامبەر کەسێک کە ئاست لە خۆ نزمترە ئەو مسەیتەرترە خێراترە بێت و فیشەکە نەبێ. یعنی کۆمپانیای Activision نازان بیر لە چیەگاتوانێکە بە ناچاری Infinity Ward و Treyarch ی وا لێ کردووە لەبەر مۆزوعی پارە کە من player ێکی باشم با بڵین punish player ەکان باشەکانێکە کە نایڵێ بوو شویارەیە کە ئەوێ بۆ لە بەروی player ێک کە ئاستی خراپە تازات و یاریەکەەوە لە بەروی چەند season ێک با بڵین battle pass بکڕێت و season ەکان بکرێتەوانێ بۆی بەر player ی بەخۆ دەگە. هەمومان هەر یاری Call تان کردووە، یەکەم جار ئاسمان باش نەبوو دوای خراپ بووین. بۆیە بەڕاستی منۆکو خۆمازە چیرۆک بێنین یاری Call of Duty هیچ شایانی ئەوە نییە لەم لیستەیە بێت، هیچ شایانی ئەوە نییە، بەڵام لە کۆتایی ڕاکان دەگۆڕێت. منۆکو خۆم پێم باش نییە کە ئەسڵەن player انی Call of Duty ساڵانی داهاتوو بەم شێوەیە بەم سیستە بەردەوام بێت، چونکە لە modern ەوانێ بە هەمان شێوەیە ناویانە پشتگیری ئەو یاریە بکەن، چونکە هەست دەکەم دەستکاری یاریەکەکەن لە بەروی لە توی تێک بن و مۆزوع پارە بێت، وەگەراوە بەردەوام بن هەرچەندە سا پارێکی باشیان بۆ پیاکە، یعنی ئەگەر پارە باشەکە بەردەوام نابن. هیوادارم وەکو یاری Star Wars Battlefront یان لێ بێت و وێران بن بەتەواوەتی و پشکێ زۆر. هاوڕامە لەگەڵت، بەڵام یەک شتی Call of Duty دوو ساڵی ڕابردوو یان دوو یاری ڕابردووم بەدڵە، جگە لەوەی کێشە هەندێک کێشەمان هەیە، یەک شتم بەدڵە ئەویش چیان کردیان قومارکردن و gambling ی online یان لابردێت لە شتەکان دەبینی کە دەیکڕی، کە شتێکی باشە. هەرچەندە Activision نازم کوەوی شەی دەکە، پێم سەیرە Activision هەموو جارێ سندوقی دااتە ناوێ سندوقی بکەوە دە دۆلاری لێ دەدا خۆست دەردەچی، ئێستا ئەو شتەی نێشتیە. لەوەی لەگەڵتم multiplayer ەکەی بە هەموو دوو جار کردیتم، زیاتر چیرۆکەکەم کرد، چیرۆکەم بەدڵ بوو. پێم وایە ئەگەر بێت و چیرۆکەیان کرد بە 6 ساعت 7 ساعت هێشتا باشتر، بەڵام چیرۆکەی بە 3 ساعت نیو تەواوی دەکەی. سوپاس کاکە میرگیان. ئێستا دێینە سەر ژمارە شەش هاوڕێیان، ژمارە شەشی هەمومان بەیەکەوە باس دەکەین. ماماکەم ژمارە شەشی تۆ چییە لە باشترین یاریەکانی 2020؟ State of Decay دووەم ساڵ دەرنەچوو. State of Decay دوو. وابزانم ئەم ساڵ با بڵین ئەم ساڵە وەحاصل ژمارە State of Decay دووە. ئاساییە. State of Decay دوو من بە شەشەم یاری ئەم ساڵم دارێم، چونکە ئەم ساڵ خەریکی بووم. یاریەکە زۆربەتان حەستان لی نییە، glitch ی زۆر زۆر تایە، کێشە و مەشاکیلی زۆر زۆرە، بەڵام ئەو خۆشەی کە لە State of Decay دووم دیوە. زۆر زیاتر بۆ لە یاریەکانی تر، هەرچەند ئەوانی تر لە ڕووی gameplay و شتانێ باشتر بوون، چونکە خۆم دایم حەزم لە یاری loot کردن و base دروست کردن و upgrade کردن و ئەم شتانەیە، بۆیە State of Decay دووەڵەبژێرم. کاکاگەم کاکە ژێر ببوورە کاکاگەمە ساختەیەکت کرد دو ساڵ ئاتینەوە دووانە بەس ئێ واللهی لە هینا بوو هەر سەکەی دانێ سێ بۆ بۆ ئەوانەی State of Decay دوو بۆ Series X. دابڕە دێوە هی ئەمساڵ. لێی دەتا خۆش. State of Decay دوو یاری ژمارە شەشی ماماکامە. خۆشەویستان ئەو یاری ساڵی 2020 نییە، بەڵام ماماکام لە ساڵی 2020 یاریەکە لەسەر Series X ی کردیە، بۆیە لەو ژمارەی شەشی خۆی دانایە. بێگومان هەرچی ماماکان بڵێ مە هەر ڕازی دەبین. مامە حەمەجیان ژمارە شەشی تۆ چی بوو لە ساڵی 2020؟ کاکە شێر یاری Resident Evil ی سێی remake کە زۆر ناوازە بوو، هەرچەنە remake ەکەی کە remake ێکی زیاد لە پێویست باش بوو، بەڵام فەرقێکی وای نەبوو لەگەڵ دووەکە، ئەوەی کێشە بوو. دووەمینیان کورتی یاریەکە کێشە بوو، کۆمەڵە کێشەی زۆری تیا بوو وەکو کێشە، بەڵام هێشتا ئەو ستایلی Resident Evil زۆر خۆشترە لەو ستایلی کە دوور کەوتۆتەوە لە ستایلە ڕاستەقینەکەی خۆی کە لە تازەکانە بۆ شێوازێ. من پێم وابوو زۆر زۆر ناوازە بوو چیرۆکەکەی، شتێکی کورتی پوخت بوو، ینی ئەوە نەبوو زیاڕۆی تیا نەکرابوو، شتێک کرابوو بۆی کە ئیتر بگەی بۆ شتی کە ئەتەوێت و ئەو چێژەی کە داناوە بیگەیتێ بە خێرای و کۆتایی پێبێ. بەس حەقی بە جدی حەقی 59 دلاری نەبوو لەبەر زۆر کورت بوو، ینی پێویست نەبوو ئەوەنە کورت بێ، ئەکرا تۆزە زیاتر بووە، بەڵام مەوزوعەکان بە هەم بەردەوامی بەردەوام بوو لە یاریەکە کە تۆ ئەبا بەردەوام چاوەڕێی شتەکەت بکردە. ئەمە پڕی چڕی چیرۆکەکەیەتی کە زۆر خۆش بوو، gameplay ەکەشی زۆر تایبەت بوو. gameplay سی remake زۆر زۆر خۆش بوو بەلامەوە، ئەتوانم بڵێم تەنها Resident Evil ی چوار لە سی remake ەکە gameplay ەکەی خۆشترە. کاتە یاری Resident Evil سێ ژمارە شەشی کاکە حەمەیە لە ساڵی 2020. خۆشەویستان یاریەکی ناوازەیە، بەڵام لەگەڵ مامە حەمە هاوڕامە، دەبا یاریەکە نرخی 30 دلار باە 35 دلار 40 دلار باە نەک 60 دلار، بەچکە ماوەکی زۆر زۆر کەمە. مامە میر ژمارە شەشی تۆ چی بوو لە ساڵی 2020؟ ژمارە شەشی من Ori and the Will of the Wisps و کاکە زانا، یاریێکی زۆر زۆر تایبەت Metroidvania. ئەزانی چی مویمە لێرەیە لەم ساڵە یاریکی ئاوا بێت منافەسە بکات لەو هەموو خەڵاتەیە و با بڵێن ڕکابەری بکات و هەڵبژێرێ بۆ باشترین یاری ساڵ، یاریێکی 2D، بەڵام شێوازی gameplay، گرافیک، ئەو درەوشانەوەی کە یاریەکە ئەیبینێ و گرافیکە، ئەو effect انی کە ئەیبینی، ئەو boss fight انی کە ئەکرێت، هەرچەنە بەشەکەی تریشی زۆر سەرکەوتوو بوو. ئەتوانم بڵێم جارێک ترەوەمان بیرەخاتەوانێ کە تیمێکی بچووک، تیمێکی با بڵێن یاریکی indie ئەتوانێ یاریە دروست بکات، منافەسەی گەورەکان بکات و پێخۆشحاڵیشم کە ئەم ساڵە و سەرکەوتنە زۆری بەدەستێنە. هیواداری کە بەردەوام بن لەو جۆر یاریانە گەر هەوکو ئەویش نەبێت. بۆ ئەم پلەیە من Ori and the Will of the Wisps دانێ. کاتە ژمارە شەشی کاکە میر یاری Ori and the Will of the Wisps کە یاریی ناوازەیە، بە تایبەتی میوزیکەکەی زۆر عاشقیمە. مامە زانا گیان ژمارە شەشی تۆ چییە لە ساڵی 2020؟ ژمارە شەشی من یاری Assassin's Creed Valhalla. ئەوە دووبارە ئێستا کاکەکەم دەڵێ لەگەڵت نیم کە بەڕاستی ئەم جارە لەگەڵتە. بۆچی ئەو یاریم هەڵبژاردووە؟ Assassin's Creed خۆی یەکەم جار من زۆر زۆر لەگەڵی نەبووم، درەنگ تێکەڵی بووم بەڕاستی، چونکە ئەم لەو سەردەمە حەزم لە یاری open world و جیهان کراوە نەبوو. من لە Witcher سێوە هاتمە ناو یاری open world و جیهان کراوە، هەر حەزم لە یاری linear بوو. بەڵام Assassin's Creed Valhalla من ئێستا زۆر زۆر عاشقی یاری RPG م، کە لەبەرەوەی کە element ی یاخود بڵێن چەند لایەنێکی RPG تێدایە، وەکو conversation ەکان، هەڵبژاردنی قسەکان و هەڵبژاردنی کارێکتەرت. ڕاستە لەوانەیە لە gameplay هەندێک کێشەی هەبێ، بەڵام لە ڕووی چیرۆکەوە بەڕاستی دەوڵەمەندە، گرافیکی جوانە و زۆر زۆر option ی پێدایە و battle system ەکەشی ڕاستە هەندێک لەوانەیەوە بێت، بەڵام گرنگێکی زۆر زۆریان پێداوە. ئەو یاریەکە ینی بە هەموو شێوازێک stealth ە، action ە، بە هەموو شێوە، جگە لە چیرۆکەکەی، جگە لەوەی کە باسی لایەنی ئەفسانە و ئەوانە هاتە ناوێ، لە زۆر لواوە دەوڵەمەندەوە، باسی چیرۆکەکی زۆر زۆر خۆشمان بۆ دەکات. بۆیە من حەزم کرد کە لەو لیستەی دانێم، چونکە یەکێکە لە top ten ەکانی من بۆ 2020. کەواتە ژمارە شەشی کاکە زاناش یاری Assassin's Creed Valhalla، یاریی جیهانی کراوەی Ubisoft ە. ژمارە شەشی من هاوڕێیان یاری Watch Dogs Legion ە. من Watch Dogs ی یەکم زۆر کەیف پێنا، چرۆکە درۆیان لەگەڵ gamer ان کرد، ئەو شتە نەبوو کە دەیانویست. دەزانم وا بکە وا بکە بڵێ ئەوە یارینەوە هەڵیانە بژاردووە. بەس نا Watch Dogs Legion یەک شتیم زۆر بەدڵە. بازار بینم گوتم چێ دەیکڕێ یاریە. ئەگەر تەماشا دەمگەوزام چێ یاری دەکڕی. بالضبط زانین چۆنە Watch Dogs Legion یەک شتیم سەرنجڕاکێش بوو لە لام لێژ یاریەکەم کڕی لەبەرەوەی بوو کەەوە دەتوانی بە هەر کارکتەرێک یاری بکەی کە حەزت لێیە کە شتێکی زۆر تەقلیدیە بەڵام Ubisoft چیرۆکەکەی زۆر زۆر سەرنجڕاکێش نییە بەڵام Ubisoft بە تەکنیکێک ینی دەداتە gamer ی و یاری gamer دەتوانی بە stealth یاری بکە بە ئاکشن یاری بکە بە hack یاری بکە شتێکە کە بەڕاستی لەناو دنیای game تاوەکو ئێستا نەمبینیوە لەناو یا Watch Dogs Legion ئەنجامیاندا یاریەکە کێشەی زۆرە بەڵام ئەو لەبەر ئەو تەکنیکەی عاشقی یاریەکە بووم و پێم وایە یاریی خۆشە و بە بڕوای من شایانی کڕینە ئەگەر بێت و یاری Watch Dogs یەک یان دووت بەدڵ بووبێ گەرنا ئەو یارە boring ە ها یعنی بێزارکەرە ئەگەر نێ ناو ستایلی یاریەکەی بەس من چەندین کاژمێر بە ناو یاریەکەی بەسە دەبێت خۆم دەکردە ئەو کارکتەرە خۆم دەکردە داپیرێک دەچوومە شوێنێک hack ی بکەم دەچوومە فلان شت ئەوە بکەم ئەوە بکەم یعنی چوومە ناو ستایل یاریەکەی بەدڵم بوو. بڵێ مامە میر. لەم خاڵەیە لەگەڵ کاکە ژیرە من بەشی یەکەمیم تەواو کردووە ڕاست ئەوە نەبوو بەڵام ئەزانی چۆنە یاری Watch Dogs هەنێ شتت پێ ئەکا کە ئاکی ئەڵی ئەوە منم یعنی من ئەوە من برم ئەوە بیرم لێ کردەوانێ فکرێک لەبری حەزم یاری stealth و با بڵێن یاریکی تاکتیکیە هەنێ شت ئەکەی یعنی هەستەکەی تۆ شتێکت پێ ئاڵێ شتێکم پێ بەڵام لەگەڵەوەشا من هاوڕانیم لەگەڵ لەم لیستای پێشەوە بۆ لەوانەیە لە top 10 top 9 بەڵام لە کۆتاییدا ئەتوانم بڵێم یاریەکە جی خۆی کردوانێ بۆ فکرە جیاوازی کە کاکە ژیر باسی کرد. بێگومان بێگومان. Watch Dogs لەسەر console کرد یان کۆمپیوتەر؟ لەسەر کۆمپیوتەر کردم لەسەر PC. سەیرە لەسەر کۆمپیوتەر بە ماوس و keyboard ە هەر یاریک Ubisoft ەکەم سیلاح شتیان تەواو نییە. نا بە controller یاریم دەکرد. ئەوە بۆیە نە Division نە Watch Dogs ئەمانە هیچیان بە ماوس و keyboard تەواو نین. ئەوە لەم یەک دوو ڕۆژە بە دەسک تاقیم کردوانێ gameplay ەکە شتێکی تر بوو بەڕاستی بۆیە لەوەیە قسە ناکەم بەڵام ئەو کارەکتەرانە هەموان randomizer ن یعنی شتێکی ئەمەە مهم نییە بڵێ ئەڵێ 6 میلیۆن کەسە توانی یاری پێکەی من یەک شتی تریشم تاقی کردو لە گەڕێکێک چوون بۆ گەڕێکێکی تر دەموچاوەکان یەک شت بوون هەر یەک یعنی زۆر زۆر سیر بوون لام. هەتا تەنانەت ئەوە ئەوە هەیە مەسەلەن شوێنەکێ outpost ە دەبی ڕزگاری کەی کە ڕزگاریشی دەکەی ئیدی لە پاشان خەڵک هەر بەو شێوە هاتوچۆ دەکە کە پێشتر هاتوچۆی کرد یعنی ئەوەندە گۆڕانکاری ناکەی کە هەر لەناو یاریەکە دەکرێت بەڵام بیرۆکەکەی سەرنجڕاکێشە بەلام کە یەکەم جارە یاریەک بەو جۆرە بیرۆکەی کارکتەرت نییە تۆ خۆت چیڕۆکی یاریەکە کارکتەرەکەی دەبی کارکتەر هەڵبژێری بە ئارەزووی خۆت و شێوازی مەرحەلەکان gameplay مەرحەلەکان بەلامەوە سەرنجڕاکێش بوو. وە کاکە ژیر گیانی من. جا زۆربەی هەرە زۆر یارەکان کە هەڵێ بژێری لەو ساتی کە یاری و پێکردووە چێژی لێ بینیوە ئەوە زۆر زۆر لەسەر دەور ئەبینێ بێگومان. بڕوا بێ یاری یاری وا هەبوو کردومە کردومە دەلای بەوە کە یاریە بابەوە کێ یاری بەواکە دوایی یارەکەم دووبارە کردوەتەوە لە کاتێکی ترا هەر خۆ هەرەو ئینسانەیە هەرە و کەسێ هەرە و دەستکێ و هەر بەو شێوازە ژیاریم پێکردووە سێرم کردو ئەرێ ئەم یاریە زۆر خۆشە زۆر لەوە زیاترە کە من بیرم لێکردەوە بۆیە ئەو ساتی کاری پێگەی ئەوە دەوری زۆر زۆرە لەسەر یعنی کە یەکەم جار یاری پێگەی زۆر زۆر دەورێ بۆ شازێ زیاتر هەنە یاریەکان کەڵەبژین لەبەر ئەوەیە. هاوڕامە منیش ئەو بۆچونم هەیە من پێم وایە هەر gamer ێک ئەگە یاریەکە مەسەلەن 20 کاژمێر بی سێ کاژمێرێک بە یاریەکە بدە عجب بۆچونی تەواوی خۆ لەسەر یاریەکە بە دیار دەکەوی نەک لە ساعتی یەکەم و دووەم سێ کاژمێر چوار کاژمێرێک مەسەن Cyberpunk من تا پێنج کاژمێری سەرتاش یاریەکە هەنەچوە عقلم پاش پێنج کاژمێر story ەکە بۆ شت بۆ ئیدی تەواو چمە ناو یاریەکەی. خۆشەویستان ئەوە ژمارە شەشی هەر هەمومان بوو ئێستا دێنە سەر ژمارە پێنج کە لە دێنە سەر top پێنج کە بەڕاستی دەبی top پێنج top پێنج بیتن یاری گەورەی تێدابی ماماکەم بفەرموو ژمارە پێنجی تۆ لە ساڵی 2020 چی بوو؟ بێگومان خۆشترین Call of Duty Black Ops Cold War لای من ئەم ژمارە پێنجە single player ەکەی. باشە باسی multiplayer و زۆمبی ناکەم چونکە لەکەیەوە لە مۆد لە Modern Warfare ەوانێ Call of Duty Modern Warfare ە تازە ها یەکەم جار کە دەرچوو لەوانێ multiplayer ی Call of Duty زۆر قوڵ نەبوومەتەوە تایە single player ەکەی من حەزم لە single player ی کورت و پوختە ئێستا کە ئەڵێ Resident Evil سێ سەعاتە من گلەیم لێی نییە سێ سەعاتم باتێت و لە ئەو سێ سەعاتە متعەی لێ بینم زۆر لەوە خۆشتێکە 15 سەعات خۆیم پێوە خەریکەم. ئەجا single player ەکەی ئەم ساڵ هی Cold War هەم ئیختیاراتیایەتی هەم گۆڕانکاری گەوریان تیا کردبوو لە ڕووی single player ەوە زۆر زۆرم بەدڵ بوو بەڵام واز لە هینێنم زۆمبیم هەر ناکەم بە حالی زۆمبی ناکەم و بۆ multiplayer ەکەشی جەماعەتی خۆمان هەمویان یاوت Modern Warfare multiplayer ەکەی خۆشترەکە ئەوە یەکێ دیار نەما. مامەزانە نامەی ناردوە دەڵێ ئێستا دێمەوە کێشەیش تەکنیکیە دەگەڕێتەوە. بۆیە تعلیقمان لێمێن بۆ multiplayer و زۆمبیەکەی. بۆ چیرۆک Treyarch تایبەتە من هەر Black Ops Black Ops ی دوو سێ و چوار واز دەبێنەوە چیرۆکیان نەبوو بەڵام باش حساب ناگرێ بەس لە ڕووی چیرۆکەوانێ تایبەت وە قسەیان کەواتە top five ی ژمارە پێنجی کاکاکام یاری Call of Duty Cold War Cold War نوێیەکەی Black Ops ی نوێیە مامە حەمە ژمارە پێنجی تۆ چییە لە 2020؟ کاکە ژیر ژمارە پێنج Crash Bandicoot ی چوار It's About Time بە جدی زۆر خۆش بوو یاریەکی پڕ هەموو دەقەیەکی یارەکە شت بوو هەموو سوچێکی یارەکە پڕ بوو لە شت چیرۆکەکەی زۆر خۆش بوو بە دوای شتێکا ڕشتی چیرۆکی یاری Crash م نەدیوە بەو شێوازە نایابێکە ئەی بزانی بتەوێ بزانی چی ڕویات زۆربەی یاریەکانی پێشووتر های هەر وەکو gameplay ێکی خۆش سێرم کردووە بەس ئەم جارە بەڕاستی چیرۆکەکەشی عەنتیکە بوو زۆر چێژە لێ بینی وەکو چیرۆک وەکو gameplay ەکەی perfect ی perfect بوو هەموو ئەو غەڵەتانەی کە لە پێشتر لە یاریەکانی Crash ا کرابوو هەمووی چاکرابوو یعنی لە سفر تاسە هەمووی چاکرابوو کارەکتەرەکان و شێوازی قسەکردنی زیاتر و کۆمەڵێک تێکەڵبوون زیاتر لەگەڵ ئەوەی کە بڵێ ئەمە یاریەکی گەورەترە لەو یاریکە بەس بەس بڕین بێ هەرچەنە من Crash ەکانی پێشترم بە گەورە زانیوە بەڵام ئەمە نازام زۆر بە گەورەتر هاتە پێشتاوم ئەم یاریە زۆر چێژم لێبینی هیوادارم هەموو کەسێک تاقیکاتەوە حەزمە کرد لە پلی یەکەما داینێم بەڵام یاری باشترمان هەیە. مامە حەمە ژمارە پێنجی بی یاری Crash Four Bandicoot ە Crash Bandicoot Four ە کە یاریی ناوازەیە مامە میر ژمارە پێنجی تۆ چی بوو لە 2020؟ ژمارە پێنجی من یەکێکە لە یاریەکانی کاکام هەڵبژارد Microsoft Flight Simulator. یعنی من کە یەکەم جار باس یاریەکەیان کردیان شتێکی وا ئەگوزەرێ ئەزانم پێشتر چەند بەشێکی بڵاو کردوتوانە یاریکی قوڵی simulate ی با بڵێن لێخوڕینی فڕۆکەیە بەڵام ئەم ساڵ کە تۆ نەخشەی هەموو جیهانی تێ بکەی بەتایبەتی کە ڕاستە هەنێ شار و شارۆچکەی ئەم مەنتیقانەی خۆمان لێوە نزیک نییە بەڵام هەنێ دیمەنی سروشتمان بەتایبەتی کە بەسەر دەریاچەی دوکانە فڕیم یعنی زۆر نزیک یعنی وێنەکە ئەگەر بهاتایە بە ڕاستیش بفڕیتایە نزیک دەکاتەوە یاریەکی زۆر زۆر تایبەتە کە وەکو ماماکان وتی بتوێ بۆ هەر شوێنێک توێ بیبینیت بە گرافیکی زۆر بەرز ئەوە بەڕاستی یاریەکە پێویستە بکرێت و و ئەتوانم بڵێم یاری ئاوامان زۆر پێویستە زۆر پێویستە چونکە هەم لە ڕووی فڕۆکەوانیەوانێ شتێک شتی ئەساسیاتە فێرەگا فڕۆکەوانی چۆنە هەم لەگەڵەوەشە زۆر شارەزای جوگرافی شوێنەکانیش دەبیت و لە نزیکەوانەی بینی لە بینایی خۆتەوە کە چۆن بەسەریا بفڕی یاریکی زۆر زۆر تایبەت بوو Microsoft Flight Simulator بۆ من. کەواتە ژمارە پێنجی مامە میر یاری Microsoft Flight Simulator ە. مامە زانا باش وەختی خۆی هاتیەوە وەختی وەختی ئەوەی کە سڕی تۆ بێ. ژمارە پێنجی تۆ چیە لە top 5 ئاگادار بە ژمارە پێنج هاوڕێیان خەڵک زۆر تووڕێ لە ژمارە پێنج لە پێنج بە خوارەوە دەبی یاری باش هەڵبژێری. یارەکەی من زۆر زۆر لی تووڕم لە Capcom بەڕاستی بەڵام نابێ Resident Evil یش بێت و لە لیستی مندا نەبێت ئەوە مەحاڵە. Resident Evil ی سێ remake ە ناتوانم بەڕاستی ناتوانم چونکە ئەو یاریە لەگەڵ خوێنمە. Resident Evil ی سێ remake زۆر زۆر لی تووڕم بۆ یەکەمین جارە من یعنی لە پاش Resident Evil ی هەفت بەو ڕادەیە لە Resident Evil تووڕە بووم لە Capcom بە جدی چونکە شتێک بوو لە کۆڵ خۆی کردەوە. شتێک بوو چەندین ساڵ چاوەڕێمان دەکرد چێژم نەبینی بەڵام بە کاتێکی زۆر زۆر کەم. یارێکە هەر ئەوە engine ەی Resident Evil ی دوو بەکارات بوو remake بەڵام وەکو باسم کرد هەرویستیانەوە بۆ شایە پێ پڕکەنەوە نێوان Resident Evil ی هەفت و هەشت. بەداخەوە کە هەشتەکە چاوەڕوانیشتی گەورە لێ دەکەم بەڵام ئەو سێیە بەس وەکو باسم کرد دەبێت لەو لیستەوی بەبێ قەید و شەرت. کەواتە ئەتوو ئەوەندەت خۆش دەوێ Resident Evil لێ لەو لیستە دادناوە. عاتیفە. عاتیفە ئیش دەکا. جێگە نەدەبەوە ئەگەر وانە با جێگەی نەدەبەوە. کاتە ژمارە پێنجی مامەزانە یاری Resident Evil سێیە. خۆشەویستان ژمارە پێنجی من یاری Crash Bandicoot Four ە من لەگەڵ یاریەکانی Crash گەورە بووم من console ی یان console م لە بە Crash خۆشویستە باوەکەم پێشتر و ئەو یاریەش کارێکی ئەوەندە نابی لە بۆ کرای هەرچەندە Activision ەویشی کردێ کە محاڵ Activision یاری single player ی وان نایاب دروست بکە لە 2020 یاریی ناوازەیە یاریی نازدارە مەرحەلەکان زۆر جوانن پڕ ڕەنگن میوزیک نازدارە و پێم وایە یاریی سەرنجڕاکێش بوو و بێگومان top 5 منیشیان دەبێ یاری تێدابی یعنی ئەمنی بردەوە منداڵی یاریی نازدار بوو مۆسیقای خۆش gameplay زۆر زۆر خۆش ئەو کارکتەرە کۆنانە هەمووی پێ ناساندینەوە دووبارە یاریی ناوازە بوو. خۆشەویستان دێینە سەر ژمارە چوار. ژمارە چوار نایابتە و نایابتر دەبی لە ژمارە پێنج بێگومان دێنە سەر لە بۆ خشتە خەتەرەکەی دەڕۆین کە ئەوی ژمارە یەک و دووە. ماماکام دەست پێکە ژمارە چواری تۆ چی بوو لە 2020؟ ژمارە چوار لای من Resident Evil ی سێە کاتەکەی کەم بوو puzzle ەکان کەم بوونەوانێ مەجموعێشت لا برا بوو بەس چییە من خۆم ئەوەم لێ ئەویست لەبەر ئەوەی خۆم ئەمەویست مەسەلەن لە باتی 8 ساعت بێت چوار سەعاتی پوخت بێت کە بەڕاستی بۆ Resident Evil وایان لێ کردبوو بۆیە من ئەوەیم بەدڵ بوو جا کاتێکی زۆر خۆشیشمان بەسەر بە live بۆیە بەڕاستی هاتە ئەم لیستاوانێ وا بە زۆری بۆیە لای من Resident Evil ی سێ و ئاوا هینە. هاوڕامە لەگەڵی منیش یاریەکانی Resident Evil گەر تۆزێک puzzle ەکەی کەم کەنەوە action ی زیاتر بی زیاتر عاشقی دەبم منیش هاوڕامە لەگەڵ ماماکەم. وەڵی بەداخەوە یەڵا. دەزانم دەزانم Resident Evil بەوەی بەناوبانگە کەوا مەتەڵی هەبی بەڵام باوەڕکە ئەوەندە تام لە action ەکەی Resident Evil ی وەردەگرم تام لە مەتەڵەکەی وەرناگرم من. خۆی ناوی title ەکەی survival horror ینی ئاکشن ئەوە نییە. ئێ survival horror puzzler نییە survival horror شەڕە تەقەیە زۆمبی بکوژە. puzzle ی پێوە نییە. survive دەکەی ینی survive کەی بە دۆشکە لە دەستت بی تەقەی. حتمما ئەوە survive دەکەی بەبێ horror. کەواتە یاری Resident Evil سێ ژمارە چواری ماماکامە لە ساڵی 2020 مامە حەمە بفەرموو ژمارە چواری تۆ چی بوو لە ساڵی 2020؟ کاکە ژمارە چوار ئێستا یەکسەر ئاوای بۆ ئەکەن Cyberpunk ی 2077 من نەبی من لە خوارترە خەمن نەبی من لە خوارترە هیچ کۆرە نەکەی کۆرە نەکەی کۆرە نەکەی ساقی خواوم بڕوات بێ بڕوات بێ لەوانەیە بڵێم دە ساڵیشە یاری وا بە چێژم نەکردووە دە ساڵ وای بۆ یەکەم نییە ئەی وایە. هاتمە سەر یەکەمەکە ئەجا ئەڵێم چی بۆ ئەوەیان. مامە مامە حەمە لەسەر چی یاریەکەت کرد PC یان console؟ PlayStation ی چواری Pro بڕوات پێ سەیری ڤیدیۆکانکە تا ئەم دەقەیە skip ی تیا نییە ئەگەر lag ی کردبێ یان تێک چوو بێ تا ئەم دەقەیە glitch. یان کوژانەوەی هیچ زۆر زۆر لای من زۆر بێخەوش و خۆش کرد لای زۆر لای کەس زۆر بێ باش کێشەیە. بوو لای هەنێک زۆر ئای لەو بێ- شەنسە ئای لەو شەنسە لای منیش بێ کێشە بوو بە 1 ئێکس بە 1 ئێکس بێ نا، کێشە ئەوە ئەوە دوعان بۆ کردم ئەوانەی کە ئا، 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 ئا. ئەوە ئەها، ئێ، ئەوە ئەوەیە. وەڵی یاریەکە زۆر خۆشە بە جدی یاریەکی زۆر تایبەتە جیاوازە جیاواز یعنی یاری لەو شێوازە نییە بۆیە ئەڵێم لە دە ساڵی ڕابردوو یاری وام نەکردووە لەو ستایلم نەدیوە بە هیچ شێوازێ تاوەکو ئێستا لە Play یەکەوە ئەڵی لە Nintendo ئەڵی لە Sega وە ئەڵی لە هەر شوێنێک و ئەڵی تا ئێستا یاریکی لەو شێوازەم نەکردووە زۆر تایبەت و شاز بێ ئەتوانم بڵێم Doom هەیە کە عنی بڵێم بەراوردی پێکەم لەگەڵ ئەو یاریە دوورن لە شێوازی یاریکردنەوە بەڵام ئەها ئاوا زۆر جیاواز بن یاری زۆر جیاواز زۆر خۆشە کە تازە تاقیەکەی دۆستی پێگەی بەڵام چیرۆکەکەی perfect perfect ە ئەتوانم بڵێم لە سەرو ئاستی زۆربەی یاریەکانەوەی کە تاکو ئێستا کردبێتم چیرۆکەکەی زۆر نایە بە gameplay هەموو شتێکی بۆیە ئەڵێم چوارەمە Cyberpunk. کەواتە ژمارە چواری کاکە حەمە یاری Cyberpunk 2077 مامە میر بفەرموو ژمارە چواری تۆ چی بوو لە ساڵی 2020؟ ژمارە چواری من یاری Doom Eternal ە یاریەکە ئەتوانم بڵێم ئەو 2020 ژمارە چواری من یاری Final Fantasy هەفتی Remake کە زنجیرەی Final Fantasy من لە سەردەمی PlayStation یەکەوە لەگەڵمە زنجیرەیەکی زۆر زۆر سەرکەوتووە و هەفت remake ئەو بوو بەڕاستی یەکەکە لەو remake انە جێگەی ستایشکردنە وەکو Resident Evil دووی remake وەکو Mafia remake کە بەڕاستی بە شێوازێکی عجایب remake کراوە ئەوە بوو کە چاوەڕێمان دەکرد بۆیە من ئەو یاریەم دانەوە یاریەکی RPG یابانیە بە تێکەڵکردن لەگەڵ شێوازی ستایلی RPG ئێستا یابان چکە هەندێک لەبەرەوەی خەڵکی western خەڵکی تر ئەو یاریانە بکەن سەرنجیان ڕاکێشی هەندێک گۆڕانکاریان تێدا کرد بەڵام گۆڕانکاریەکان جوان بوو بە دڵی ئێمە بوو بە دڵی خەڵکی دەرەوەی یابان بوو زیاتر کە شێوازی engine ی شەڕکردن و شتەکانیان گۆڕی بوو بە شێوازێکی زۆر زۆر جوان direct action ی پێ دەڵێن نەک turn based turn based بوو کاتی خۆی کە تۆ بڕیار دەدا شەڕ بکەی ئایا بیکەوە ئەو شتانە بەڵام شتێکی زۆر زۆر ناوازەیە کە من بە حەقی دەزانم یان سێبی یان چواربی بەڵام لە چوارمدان تەمام ژمارە چواری مامەزانە یاری Final Fantasy 7 ژمارە چواری من تیمدا ناوە یاری Assassin's Creed Valhalla دەزانم ئێستا هجوم دەکەن سەبر ئاگاتان نەکەی نەکەی RPG م تێ نەگرن کاکە تەمشا Assassin's Creed Valhalla یاریەکە بەخۆی ئەمن بە هەفتا دقیقا هەفتا ساعتی یاریەکەم تەواو کرد من شێتی assassin یمە لە منداڵی و حەزمە assassin ی بەڵام ئەو یاریە پێویستی بە هەفتا ساعتیە نەخێر من سی ساعتی سەرەتا یاریەکەی ئەوەندە تام و چێژم لێی وەرگرت. ئەو 30 ساعتیان کۆپی کردێ دووبارە paste کردەوە لە 70 ساعتەکەی یعنی لەگەڵ لەگەڵتانە بەڵام 30 ساعتی سەتایی یەکەم جارە ببینم Assassin's Creed بەڕاستی هەڵستەوە گرافیکەکی جوان چیرۆکەکەشی بڵێ کێشەی هەیە چیرۆکی لەگەڵتان بەڵام باوەڕکە من تام چێژم لە چیرۆکەی وەگرت و زۆر زۆر حەزم لێ و بەردەوام شوێنەکان explore بکەم و هەرچەندە بری سیستەمی level یان لابردیە سیستەمی level یان لابردیە مەسەلەن بەڵام power یان زیاد کردیە هەرچەندە مەسەن ناتوانێت بچێت ناو map ی بچێ فلان شوێنی ڕزگاری بکەی دەبی لە power ت بەرز بتەوە بچێ شتێک کە زۆر ڕقم لەو شتەشە بەڵام Assassin's Creed Valhalla تام و چێژێکی زۆری پێدام و یاریی ناوازە بوو بەلامەوە. خۆشەویستان دێینە سەر ژمارە سێی ئەو ساڵمان مامە ئاکام دەست پێ بکە ژمارە سێی تۆ چی بوو لە ساڵی 2020؟ ژمارە سێ بۆ من Ghost of Tsushima بوو. قورسە یاریەک کە IP یەکی تازە بێت و بە زەخمی دروست بکرێ بەڵام عادەتەن یاریەکانی سۆنی کە IP تازەشن هەر یاریەکانیان پاری چاکی تیا سەرفەکەن وە Ghost of Tsushima یش ئەوانەی Assassin's Creed ێکی مەزبوتیان ئەوێت ئەبێ یاریگە Ghost of Tsushima بکەن نەگە Valhalla و ئەمە ئەم یاریە ئەم لاتانەتیەکەی کاکە ژیر. تەمام بۆیە ئەگەر Assassin's Creed ی مەزبوتانەیە Ghost of Tsushima کەن. لەگەڵتم هاوڕاتم هاوڕاتم. مامە حەمە دەست پێ بکە ژمارە سێی تۆ چییە؟ ژمارە سێ Ghost of Tsushima بە جدی شازە کاگاکام ئیتر وەسفی کرد پێویست ناکە وەسفی کەم بەڵام چیرۆک میوزیک دیمەن gameplay ئیتر کارەکتەر هەموو شتێک لەو یاریە perfect بوو. تۆ وەرە یەک گلەی بۆ بدۆزەرە تاکە گلیم لەو یاری ئەو بوو هەمووی scene بوو scene. ئەسە یاریکی وەکو Red Dead بێ scene ی کەمتر تیا بێ یان واریکە و God of War بێ scene ی هەرتیانە بێ شتێکی لەو شێوازە بواە بڕوات بێ perfect ی مێژوو ئەبوو. scene ەکان کەمێ load ێکرد زۆر ناخۆش بوو ئەچیتە هەر شوێنێ load ێکت ئەیا پێ. بەس هەرچەنە ئەمە زۆر گەورەترە باشترە وەک لەوەی کە وەگەوی Cyberpunk ی لێ بێ کە لەو لاوە glitch کان کێشەی زۆری بۆ دروست بێ. scene ەکە هێشتا باشترە کە تەنزیم بە یاریەکە زیاتر ئەیە بەڵام وەکو ئەوەشی کە چیرۆکەکەی باسی مێژووەکە و یاین کۆمەڵێک شتی مێژووی تیاتێ و ئەوە ئەوە ئەو ئەوە نیکی perfect ی کردبوو بە جدی Ghost of Tsushima نایابوو بۆ شەڕەشم شێر شتی ئاوا زۆر خۆشمان نابینین با بە سەهلی. بێگومان بێگومان بێگومان. مامە میر ژمارە سێی تۆ چی بوو لە 2020؟ ژمارە سێی من یاری Final Fantasy 7 Remake. ئەم یاریە ناوبانگێکی زۆر زۆری هەیە. کاگەزانا وتی لە یابان ناوبانگێ بەڵێ بگرە لە ئەمریکاش ناوبانگێکی زۆری هەیە ئەم یاریە هەوادارێکی زۆر هەیە. بەشێکی تایبەت لە یاریگای Final Fantasy Final Fantasy نایان ناوە ینی خۆی ناوی Final یان لێناوە بەڵام ڕێژەیەک جار زۆر زنجیری یاریکی زۆر زۆر درێژ ینی ڕووی بەشوانێ بەڵام بەشیان زۆر هەیە بەدەجا بێت و remake ە دروست بکات سیستم یاریەکە و گاگەزانەوەتی بیگونجێنێ لەگەڵ ئەو gamer انی کە با بڵێن پێشتر ئاشنانی بە با بڵێن سیستمی یاری RPG یابانی یاری RPG یابانی زیاتر یابان حەزیری هەرچەند بەشە لە با بڵێن ڕۆژئاواشا ناوبانگی زۆری بەدەستهێنا. یاریەکە شایەنێتی کە سەر لە لێ دروستی بکەمەوانێ یاریێکی نایابی نەوەی PlayStation ێک بخەمەوە سەر PlayStation 4 بەم توانایە و ئافەرم بۆ پەرەپێدان و Square Enix. دەست خۆش بێ لەگەڵتم هاوڕاتم. مامە زانا ژمارە سێی تۆ چی بوو لە ساڵی 2020؟ ژمارە سێ من یاری Cyberpunk 2077 کە بەڕاستی پێویست ناکات ئێمە دەبێت ئەومان لەبەر چاو بێت کە هەر یاریەکی RPG بەو شێوە گەورە تا ئێستا هەر کێشەی تێدا بووە. یاری Witcher سێ کاتێک دروست کرا پڕ بوو لە کێشە بەڵام پڕ براوەترین خەڵاتە لە جیهان تا ئێستا لە مێژووی یاری تا ئێستا یاری Witcher ئەوەی کردبیشی دەزانی و ئەوەش بە ماوەیەکی کەم چارەسەر دەکرێت بەڵام با ئێمە ئەوە لابین لاپەڕەیەک تر سەیری کەین لە ڕوویەکی ترەوە ئەو یاریە تا ئێستا پڕ زۆرترین conversation زمانی تێدایە کە لە هەموو language ەکان زمانەکان نزیکەی 10,000 لاپەڕە لەسەر نووسراوەتەوە 10,000 لاپەڕە conversation ی قسەی تێدایە. ئەو یاریە بە هەموو شێوازێک لە هەموو چرکەیەک لە هەم بەمانای کەلیمە یاری RPG تا ئێستا بەو شێوە دروست نەکراوە لە مێژوو تا ئێستا لە هەموو خاڵێک لە هەموو لەحزەیەک بڕیارە لە دەستخۆتە بە conversation ەوە بە زۆر زۆر بواری ترەوەشەوە یاریەکی بینی first person risk ێکی زۆر زۆر گەورەی وەرگرت CD Projekt Red کە خۆی خۆی سەرتاش وای گوت ئێمە risk ە وەری دەگرین یاریەکی RPG دروست دەکەین بە first person کە کەمە بەڕاستی. ئێمە Fallout مان هەیە بەڵام دەتوانی بکەیت first person. ئینجا بە هەموو شێوازێک تازەگەریەکی تەواو تەواوی کرد. ئەو یاریانە بەڕاستی ئەو جۆرە یاریانە کە جورئەتی دەوێت کۆمپانیا دروستکە کۆمپانیایەکی وا گەورە ئەو زەبەلاحە و ئێستا 13 ملیۆنی لێ فرۆشتراوە. ڕاستە ژمارە هەموو شتێک نییە فرۆشتن هەموو شتێک نییە لەبەروی ناوبانگی هەیە کۆمپانیا بێگومان. بەڵام بە هەموو شێوازێک ئەو یاریانە هۆکاری هەیە ئەو یاریە کە نەک هەر لەوە بایە من پێم ئاسایی بۆ گە لە لیستی یەکەمیشی دانێم یعنی بەڵام من تەماشا ئەبووە یەکەم بۆە برا ئەبووە یەکەم بۆە. یاری سایبەرپانک کورە یەک دنیا کتێبی هەیە کە باز ساڵی 2000 وایە پێشینەیەکی زۆری هەیە. پێشینە بڕواکەی پێشینەکەیم خوێندوتەوە دوو شەو دانیشە بەس خەریکی پێشینە بوومەوە ئێستا حالیەن دەمێکە پارتم داناوە خەریکی پێشینەکەیم العقل ئەوەستێ ینی ئەوەندە ئەوەندە بەڵام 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 دەبایە جوانتر تعامل لەگەڵ gamer ان بکەن بەڕاستی گوناحە کەسێک بە پلەی چوار یان Xbox One 60 دلار بەو یارە بدە ئەویش خەتای CD Projekt Red ی نییە خەتای CD Projekt ە کۆمپانیای گەورەکەی کە پەلەی کرد لە بڵاوکردنەوەی و تەنیا چاویان پارەی بینی. باشە ئەی ئەگەر ئەگەر ئەم ساڵ نەوەی نوێ نەهاتایە چیان ئەگرت؟ وەڵا جا هەمان پرسیارم هەیە چیان ئەکرد مەسەلەن ئەو یاری 2012 وتیان دەر دەست پێ دەکەین کە ئەو کاتی پلەی چوار و Xbox One یش نەبوو نازانم تحملی نەکە لەسەرم console انە ئەم نەوە نەهاتەیە کۆمپیوتەر ناتە فریام کەوتایە یارەکە هەر زۆر فاشلە بوو. هەر حسابی ئەویان کردبوو چونکە ئەوانە بۆیەش تاخیریان کرد تەجیلەکانی کۆتایی کە console ات بۆیە لێیان تێکچوو خەونی گەورە ینی چۆن بڵێ بەرەبەر ئەو یاریە گەورە کرا کۆمپانیا وای وت یعنی یەکەم جار بچووکتر بوو وردە وردە با بڵێن مەسەلەیەک هەیە دەڵێ شتێک بە ئینگلیزی دەڵێن biting something they cannot chew یعنی شتێکی دەگەزن کە ناتوانن ناتوانن قوتی بن. مەسەلەن ئەوەی بکەن ینی بۆ ینی زۆر شەقاوێکی گەورەیان هاوێش بۆ بەس کاتێک تێستی console ەکانیان گەشتە بەردەستی PS5 وانە بە خەونیەوە ڕۆشتن کە گەورەی بکەن بەڵام لەو بینە گیر بوون و بە زۆری زۆریش تەجیلیان کرد تەجیلیان کرد پێیان عیب بوو ئەو جارەوەی بکەن و هەر لە کۆڵ خۆیان کرد چۆن بڵێ بێزار بوون بەڕاستی. کۆمپانیاکە پەلەی کرد کۆمپانیاکە پەرەپێدەرەکان publisher ەکەی publisher ەکەی پەلەی کرد. ئەوان پێشێن بیانگرە گیانەکەی من خوا بیانگرە سپامەکە لە عەقڵ چووە دەرەوە. بەڕای من ئەوەی کە حەزی لە Cyberpunk ە هەندێک چاوەڕێکە مانگێک دوو مانگ تر هەموو کێشەکانی چار لەوانەیە ئەو پەڕی سێ مانگی تر بە update چارەسەر دەبێت دەتوانێت یاری پێ بکەیت. سەیرەک مامە زانا یانی تا ئێستا نەیانتوانی بە update چارەسەری کەن. ئەخر ئەوە مانگی یەک و دوو مانگی یەک و دوو هەوڵدەن مانگی یەک و دوو. ئەگەر بکرابا وازوو ئەوەندەشیان تاخیر دەکرد مەسەلەکە ئەگەر 10 15 ڕۆژ و شتی وابایە کاکە حەمە. خۆشەویستان خۆشەویستان دێینە سەر ژمارە سێ من بە بڕای من ژمارە سێی من وەکو خۆشترین یاری و ساڵ تاقیم کرد بیتەوە هەرچەندە یاریی کورد بوو بەڵام Spider-Man Miles Morales ی بوو من عاشقی یاری Spider-Man ی ڕابردوومە Spider-Man Miles Morales پەیامێکی گەورەی دا لە بۆ من هەم لەسەر وەک کلتوری جیهانی هەم لەسەر مەسلەی Black Lives Matter ی ئەمریکا و لەسەر دانانی یەکەم Spider-Man ی ڕەش پێست لەناو یاریەکانی Spider-Man و چیرۆکەکەشی بەڕاستی نایاب بوو من لەسەر PlayStation 5 یاریەکەم تاقی کردەوە گرافیکەکەی زۆر زۆر نایاب بوو تەنانەت ئێستا update ەکیان ناردیە بە 4K 60 FPS یاری دەکەی کە ینی عقل ڕادەگری ئەو یاری ئەوەندە بە جوانی بەڕێکی کار دەکا من بە controller ەکەی PlayStation 5 یاریەکەم کرد کە ینی کاتەکە combat ی دەکەی خۆت فرە دەدەی وەکو Spider-Man دەفڕی یعنی زۆر بە جوانی vibration ەکەیان لەسەر PlayStation 5 دانا بۆ هەز دەکەی یاریی ناوازەیە یاریی نازدارە پێم وایە ژمارە سێی منە وەکو باشترین یاری ئەو ساڵ خۆشەویستان دەینە سەر ژمارە دوو مامە ئەکا گیانەکەی من بێژە بێژە. یەکەم Spider-Man ڕەشپێست نییە پێشەوە فیلمێکمان بینی لە ناو یاری دەڵێم لە ناو یاری لە یاری تەواو یەکەم یەکەم. لە ناو یاری مامە ئاکام گیان بفەرموو ژمارە دووی تو چی بوو لە ساڵی 2020؟ جا تەبعەن ئەمە بە جەماعەتی چات لەگەڵمانە هاوکارن بزانین بەڕای ئەوان ئەڵێن چی یاڵا ماماکەم چی هەڵەبژێرێ بەس پێش ئەوە یەک slow mo ی 6 سانەی بە لەو چاتە ئەنجا هەتا تۆ خەریکی ئەوە ئەبیت با باسی Cyberpunk تان بۆ بکەم پێم خۆش بوو کەوای لێوە زانم بۆ لەبەرەوەی developer ەکان وا بیریان کردەوانێ بیریان لە limit ەکانی console ی کۆن ناکردەوانێ کە چی ئەتوان بکەن و چی نەتوان بکەن بۆیە بەم دەرەجەی ئێستا یاریەکە جوان دروست کراوە بۆیە من دەستخۆشی لە developer ەکان ئەەکەم بەداخەوە بۆ publisher ەکە عادەتەن لە هەموو یاری دروستکردنەکە دوو بەرە هەیە بەرەی developer ەکان لەگەڵ بەرەی businessman ەکان بۆیە من زۆر لە پشت developer ەکانەوانم بەڵام بەداخەوە بۆ publisher ەکە بەڵامی تر چیە کرد شەسانەگە لە یاکاکە ژیر نازانم چۆن لێ درێ ئەبێ بچیتە ناو Creator Studio لێوانێ ناو Creator Studio okay. هەر کە live ەکە و کردوانی ئەها لەسەر dashboard ی live ەکەتە لێوە setting ی تایە ئێستا manage no نامانێ exit کەین stream نامانێ exit کەین. ئەزانین لە کوێ ها کاچی دە ناو live ەکەتوانێت لەو شوێنەی کە setting live ەکە دەستکاریەکەیت. okay okay stream setting ئاها. Enable slow mode کە و 6 سانی لێبە. بەس بیدۆزمەوە. تۆ خۆ باسی سایبەرپەنکە بکە ئێستا منەی دۆزمەوە. ئەجا سایبەرپەنک سایبەرپەنک زۆر مهمە بزانین کێ لە یەکەما دایناوە تۆ بڵێ کێ لە یەکەما داینابێ خۆی حەقە هەمومان لە یەکەما دای بنین بزانین یەکەمی دانێ. بزانین کێ بە یەکەمی دانێ. کێ یەکەمی دانێ؟ من؟ میر حەزی لەو شتانە نییە. حەزی لەو شتانە نییە. لای مامە تسم live ەکەش داخم. کێشە نییە. چەند monitor ە هەیە؟ دوو monitor م هەیە. دیسکۆردەکە و ڕاکێشەرە ئەم لاوانێ. ئەجا live ی سەر desktop ەکەتم بۆ بکەراوانێ چونکە ئەمە زەرورە بیکەین. ئەرێ وەڵا زەرورە. جا بە ڤایبەر لەگەڵم بە بە ڤایبەر ڕاست call ێک بۆ بکەم. okay okay ئەیبین. ئەو ئاسانترە. باوکم بوو لەسەر تەلەفۆن. چاوی ماچەکەی. خۆشەویستان ئێستا دێمەوە لاتان مامە یەکێکتان باسی یاریەکی خۆشتان خۆشمان بۆ بکەن بۆ ئەو ساڵ تا من لەگەڵ ماماکەمەوە چاکەم یەکێک بفەرموێ. باسی یاریە بکەین کە ئەم ساڵ بڵاو کرابێتەوە یا هەر بە عامەتن؟ هەر کەیف خۆ هەر شتێک حەز دەکەی باسی. باشە من لەمە شتێکی دەست پێ بکەم. من حەز دەکەم زۆر زۆر هەمیشە نینتەندۆ بێبەش نەکەم، بەڵام بەڕاستی ئەم ساڵ نینتەندۆ لاواز بوو لە بۆ بەنسبەتی من بەنسبەتی من ئەنیماڵ کرۆسینگ یاریێکی بەقوت بوو. کاکە زانا بۆ سەو سەوتیان لای ئێمە. لێتان تێگەی. ئێستا هاتینەوە هاتینەوە. حەستان لە سپام بوو؟ سپام کە. سلۆمۆتان کرد؟ ئەسلۆمۆ کرایە. لە پاشە. ئاخر خێرایە لەبەرەوەی هەر خەڵک زۆر لە چاتە هەموو یەک خەڵک زۆر لە چاتە فشێ. یەک دانی بەرەکەیە. 60 ثانیە جارێ کاکە گیان دووەم یاری هەڵ ئەبژێرین. دووەم یاری من بەڕای چات چی ئەبێت ئادەی بزانم هەتا چەند ئەم ناسن. یەڵە بزانم کاگاکە مە ناسن. ئەی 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 ئێوەش ئادەی ئێوە بزانم بەڕای ئێوە ئەڵێن چی بزانم ئێوە منە ناسن. بەڵام لەو باوەڕێم دیمۆن سۆڵ بێ نازام. من پێم وابی لاستە ڤەس دووە. سایبەرپانک نەبێ کاکە نای سایبەرپانک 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 یەکەمە دووەم نییە سایبەرپانک یەکەمە. ئەڵا جەماعەت هەمووی نووسێتی لاستۆڤەسی دوو. منیش پێم وایە لاستۆڤەسی دوو بێ. ئەی ئێوە ئەوە میرەڵێ دەیمن سۆڵس. تۆزێ ئەو وەستانمانە لەبەری دیارە شتێکی جیاواز دەگەین ئەم شەو دویاریە لە مێشکە. ئەی کاکە زانا تۆ ئەڵێی چی؟ منیش دەڵێم لاستۆفەزی دووە. ئەی کاکە حەمە؟ ئەخوا لازۆڤەز یا میتر و ئەمانە. میترای چی بێ قەزاوی؟ بە ستەیت ئۆف دیکەیەکە وەکو ستەیت ئۆف دیکەیەکەی لێ مەکە. ڕەخنەی لێ ئەگری هەرچی ڕەخنەی لێ گرم بەڵام ئەوەیە. ئازیزان وەڵاهی زۆربەیان زۆربەتان زانی سایبەرپانک لاست ئۆف ئەس پارتی دووە. یەک یاری هەبوو ئەم ساڵ کە یەک یاری هەبوو کە لاست ئۆف ئەسی پارتی دوی شکان ئەم ساڵ بۆمان طبعا لاست ئۆف ئەسی دوو ڕخنەی زۆری لەگیرا بەڵام لە ڕووی چیرۆکەوانە من مەجموعەیە مەوزوعات هەیە ئەوە پەیوەندیان بە game ەوە نییە بە video game کە باسی video game ەکە یان کە تۆ review بۆ video game ەکە چکە شتەکان هەندێک شتێش شخصیە هەندێک شت هەیە ئەو یاریە چۆن پیشانە درا ئەبێ ئاوالێکی بیتوانێت بە پێی لێکدانەوەکان لە ڕووی game ەوە وەکو video game کە باسی لاست ئۆف ئەسی دوو ئەەکەین من کەم و کورتی تیا نابینم بەس ئەوە بوو یەک شتی تریش وای لێکرد کە لە پلەی دۆما بێ نەک لە پلەی یەکەمە ئەو کە بە 30 frame یاریمان پێکرد بۆیە بە update ێکی بکەن بۆ پلەی هجومێکی کردە سەر console لە کۆتایی. بۆیە بۆ من لاست ئۆف ئەسی دوو بوو بەڕاستی ئافرین بۆ نۆتی دۆگ و بژین. کەواتە لاست ئۆف ئەس دوو ژمارە دووی ماماکامە مامە حەمە بفەرموو ژمارە دووی تۆ دەبێت چی بێت جای جەماعەتی چات یەڵا بزانین پێتان وایە مامە حەمە چی هەڵبژێرێ لە ژمارە دووی خۆی وەکو یاری ساڵ. جا چی ماوە؟ Last of Us ی دوو ماوە لەگەڵ چی ترە؟ Ghost ی گۆت Ghost of Ghost ی نەوتووە؟ Ghost ی نەوتووە. باڵە Ghost ی وت Ghost ی وت. Ghost ی وت؟ بە Red Dead کەی ئەم ساڵ بوو. باشە چی تر هەیە ئەم ساڵ چی تر هەیە؟ دەی بیرێک بکەنەوە. وەڵا ئەجا زۆر بەمان ژمارەیەک بڵێن یعنی دوو یە دوو سێ یاری ماوە یاریێک بڵێن ئەوی دیکە ئاشکرا بێ بە زۆر ماوە. ژیر چی تر ماوە؟ دێ دێ دێ. وەڵا چی ماوە Last of Us یاریە ماوە زەخمەکان؟ Ghost of Tsushima ماوە Spider-Man ە نازانم Spider-Man ی هەڵبژاردووە یاخود نا. Spider-Man ی گوت وابزانم. یاری زەخم Star Wars Jedi Fallen Order بەڵام ئەوە کۆتایی ساڵ بوو نازانم ئەگە بیخاتە ئەم ساڵەوانێ لە مانگی وەڵاهی بڵێن دوانزەیە. شاز بوو، لا. وەڵای شاز بوو، بەس ئەو یان من دەڵام لەوانێ مافیان Ori یە ئەوەش Ori یە. Ori مافیا Demon's Souls ئەو سیارێ نەمشکای منیش. من ئەڵێم یان Last of Us یان Demon's Souls ئەو دوانەیەکێکیان. ئەمە ئاکام یاری دووەمە Last of Us ی دووە part ی دوو بە جدی شاز بوو خۆش بوو ناوازە بوو perfect بوو لە چیەوە هیچ یاریەک ئەو quality نەبوو هیچ یاریەک ئەو وردەکاری نەبوو هیچ یاریەک ئەو gameplay باشەی نەبوو بەڵام جگە لە Red Dead وەکو ئا جگە لە Red Dead تاوان وەکو چیرۆکەکەی گلەییم لێی هەبوو بەڵام کاریگەری بەشی یەکەمی یاریەکە وای لێ ئەکردم کە بیرم بچێتەوە هەموو شتێ بە جدی کاریگەری بەشی یەکەم بەسەرەوە بوو ئای سەراحەتەن قسەی تیا بکەم ئەگەر بەتەن ئەمە یەکەم جارم وایە Last of Us ی دوو ببینم لەوانەیە لە هەشتەم و لە نوێما دامنایە بەڵام بەش یەکەم زۆر کاری تێکردم ئەمی بزانم چی ئەبێت ئێدە با بزانم ئێدە با بزانم یاریکە یاریکارگە با بزانم با بزانم بە دوو شەو هەر هەمووی تەواو کرد زۆر بەلامەوە خۆش بوو نەعی نەمتوانی بیکەم بە ڤیدۆ ئەمە لە لام خۆش بوو یاریەکە ئەی فریاوە ناکەوتم edit ی کەم و بڵاوی کەم و بڕوامانە یاری مەکرد دەگ لەسەر دەگ یاریم ئەکرد نەمەتوانی زۆر زۆر خۆش بوو Last of Us ی دوو. کەواتە Last of Us ی دووش ئەوە کاکە حەمەش ئەوی هەڵبژاردووە ماماکامیش ئەوی هەڵبژاردووە سڕی مامە میرە یاڵە جەماعەتی چات پێتان وایە مامە میر ژمارە دووی مامە میر لە ساڵی 2021 چیە بێ من خۆم پێشبینی یەکەم نازانم 2020 برا 2020 تۆ بۆ یەکێ ویستی بەڕاست وتم 21 ئارە وەڵا glitch تێکەڵا. وەکو Cyberpunk glitch مان کرد چ نیە چ نیە چ نیە دەی پێشەکی با ڕێی وەرگریم زانیە ئەڵێن من چیە. پێم وەڵا وایە چی بڵێم؟ Last of Us یان Ghost of Tsushima نازانم Ghost of Tsushima نەڵێم هەڵبژاردووە. Last of Us ی دوو میرە ناسم Last of Us ی دوو نوێمە Ghost of Tsushima ش دوو یەکەمە چیمای ئێ. نەبوو. دوو بە یەک Last of Us ی دوو دووەم Ghost of Tsushima یەکەم ئەوەش میر ئەی کاکە حەمەتێ. یەکەم یاری سی هەڵەبژێرێ بەڵام Ghost of Tsushima ئەڵێم. من ئەی دەڵێم تۆ یان کاکە Ghost یان Last of Us یان Demon's Souls. Demon's Souls یش خۆش. دەی کاکە ژیر تۆ. من وتم Last of Us یان Ghost ە بەڵام پێم وایە Last of Us هەڵدەبژێری. ئەوە هاوڕێیانی شەر لە بینی دوو یاریە وەکویەوە ئەوەی ڕاستی بێ تۆز لێرە عاتیفە ڕۆڵ ڕۆڵی بینی بەڵام نەمێش زاڵێ بەسەر مۆزوعەکەیە من حەزمە کرد Ghost of Tsushima بێ باشترین یاری ساڵ وەکو حەز بەڵام لە پلی دووەما دایانێم ناتوانم لە پلی یەکەما دایبنێم دووەم باشترین یاری Ghost of Tsushima یە کە Sucker Punch توانی یاریی ئاوا دروستکە کۆمپانیا کە خیبرەیەکی ئەوتۆی نەبێت لەو شو یاریەک بەعنی باسی چیرۆکی با بڵین وڵاتێ بکات باسی ڕووداکی مێژووی بکە بەو گرافیکە بەو دیمەنە بەو gameplay ە دروستکردنی یاریێکی با بڵێن ڕووبەڕووبوونەوەی fighting ی شمشێر ئاسان نییە یعنی بەو شێوە فیزیایە دروست بکرێت ئەنجا تۆ بگرە stealth یشی تیا بێت بە هەمان شێوە بۆ یاری Ghost of Tsushima لە پلەی دووەمایە ئالێرە تۆزێ ئەمتوانی با بڵین لە پلەیەکە مایدانیم بەڵام مەستەکەم شایانی پلەی یەکەم نییە بەڵام شایانی پلەی دووەمە. کەواتە Ghost of Tsushima ژمارە دووی مامە میر بوو کە خۆشی وتی کێشەی هەبوو لە هەڵبژاردنی بەڵام Ghost of Tsushima هەڵبژارد وەکو ژمارە دوو ئێستا نۆرەی ئەوە ئێستا عکسی کردەوانێ خۆ یەکەم جار Ghost of Tsushima خستە یەکەمەوە بەس لەبەر منەوە قسەیان کرد عکسی کردەوە دەست خۆش، دەست خۆش. وای من حەزمە کرد باشترین یاری ساڵیش بۆیە لە The Game Award بەڵام هەنێ جار عاتیفە زەرەرە لێ من نامێ بە عاتفیش کەم لە ڕوانوانێ لە ڕووی شوانێ لە بابەتانەوە. سڕی مامە زانایە یاڵا جەماعەتی چات پێتان وایە مامە زانا ژمارە دوو چییە بێ چی هەڵەبژێرێ؟ Ghost ی نەوت. وەڵاهی باوەڕ ناکەم Ghost ی وتبی نازانم Ghost ی وتووە یان نا. Ghost و Last of Us یشی نەوتووە وایە؟ وەڵاهی پێم وانییە وتبی. بیرم نییە. Ghost دووەمە Last of Us یەکەمە خۆ هەر عەکسی نەکەیتەوە تۆش. منیش پێم وایە Ghost ی هەڵدەبژێری. بەڵێ بەڵێ ڕاستە وابزانم زۆربەی ئێوە و بینەرانیش ڕاستن Ghost of Tsushima بەڕاستی بە هەموو شێوازێک حەقی یەکەم و دووەمی هەیە لەو نێوانەیە کە Sucker Punch من زۆر کەفم پێ بەڕاستی یاریەکانی. با بڵێن Infamous زۆر زۆر بەدڵم بوو لە سەردەمی PlayStation دووەوە من خەریکی Infamous ەکانم لە PlayStation سێ زۆر چێژم لێبینی بەڕاستی Ghost من چاوەڕێم دەکرد ئەوە شتێکی وا دەرچێت لە سەرتاوە سەرتاوە لەگەڵی بووم لە سەرتا developer ەوە developing ەوە کە چونکە خۆشم لە بناغەیەک لە بنەمایەکی martial art و شتیوا یاریم کردووە ئەزانم چۆن ئەو یاری دروست کرا چۆن شەڕکەری ڕاستی جەنگاوەری ڕاستی سامۆرای ڕاستیان هێناوە حرەکاتەکانیان دەکرد شتێکە زۆر زۆر گرنگیان بە وردەکاریدا وە چیرۆکەکەش نزیکە لە چیرۆکێکی ڕاستی کە بەڕاستی مەنگۆلەکان و یابانیەکان و جەزیرەی یاخود بڵێن دوورگەی سوشیما خۆی وجودی هەیە هەر لەو ڕۆژانەش بینەرە خۆش ینی عاشقانی Ghost پارەیان کۆ کردەوە کە ئەو شتەی دەرگایەک هەیە ئەوەی دەرگایە بە نازان ناوەی خۆشی هەیە دەرگایەکی بەردینە کە شوێنەوارێکی کۆنە لە دوورگەی سوشیما لەوێ بە پارەیە بە پارەی Ghost of Tsushima کۆیان کردەوە ئەویان پێچا کردەوە یعنی شتێکی زۆر زۆر جوان بوو بەڕاست شوێنەوارێکی کۆن و ئەسەری بوو یەو سەردەمە کە شکا بوو بەوەی چیان کردەوە پارەکەیان لەسەر کرد بەڕاست شتێکی جوانە بە هەموو شێوازێک Ghost of Tsushima شتێکی دۆڵ کەواتە ژمارە دووی مامەزانا یاری Ghost of Tsushima یە خۆشەویستان ئێستا نۆرەی منە ژمارە دوو هەڵبژێرم پێتان وایە چی هەڵبژێرم جارێ لە ئێوە دەست پێ بکەم جەماعەت پێتان وایە چی هەڵبژێرم هەرچەندە ئاشکراشە شڵم Ghost of Tsushima زۆرە خیاکمان لێ پیاوێ خۆ Ghost ەکەیە. ئەو Ghost ە مشکلەیە. ئەو Ghost ە مشکلەیە. هاوڕامە هاوڕامە منیش لەگەڵ کاکە میر هاوڕامە کەوا بزەبت هەمان بۆچونیویم هەیە عاتیفە لەسەرم زاڵ بووە گەرنا Ghost of Tsushima پێم وایە دەبواە براوەی Game of the Year بە چکە زۆربەی gamer ان لەگەڵ ئەو یاری هاوڕانە چکە Game of the Year مانای باشترین یاری ساڵ نادا بەڵکو یاری ساڵە کە لەلایەن هەموو لایەک پێی خۆشە و یارە بتە یاری ساڵ گەورە بکرێ. هەرچەندە Ghost of Tsushima بە من زۆر زۆر نایابە هیچ فەرقی نیە لەگەڵ ژمارە یەکەکەی کە دامناوە بەڵام زۆر زۆر ئەستەمە بۆ کۆمپانیایەک یەکەم جار IP ێکی نوێ چیرۆکێکی نوێ بەو شێوازە گەورەیە هەموو دنیا خۆشی بوو باوەڕاکەم کەسە بێ ڕقی لە Ghost of Tsushima ببتەوە هەرچەندە یەک کێشەی بچووکی هەیە ئەویش ئەوەیەکەوە کارکتەرە سەرەکیەکە بەو شێوازە خۆشەویست نییە بڵێ وەکو کارکتەرەکانی جۆڵ ئێلی God of War ئەوانە کرەیتۆس ئەوانە ببری هۆگریمە بەڵام بەگشتی بەگشتی چیرۆکەی نایابە گرافیکەکەی جوانە منزەر میوزیک هەموو شت بەلای من نایابە خۆشەویستان ئەوە ژمارە دووی هەر هەمومان بوو ئێستا دێنە سەر شتە گەورەکە تەقینەوە گەورەکە ماماکان بفەرموو پێت وایە نەک پێت وایە دەبیت ئێستا من بەوان بڵێم پێت وایە تۆ ژمارەیەکی تۆ چییە پێتان وایە ماماکەم چییە هەڵبژێرە چەندە ئەوەش spoil یشی یاڵا. کردوە بزانم خۆی باوکم بە قودرەتم نازانم ئەزای چۆنە پێشەکیان کاکە ژیر پیرۆزە بۆ 70هزار subscribe. زۆر پێمان سپاس خۆش بوو کە ممنون گەیشتیت. ممنونین ممنونین پیرۆزە. زۆر سپاس پێمان خۆشە پیرۆزە پیرۆزە جەماعەت سپاس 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 پیرۆز سپاس بایی لێ ممنون بکەن ممنونین ممنونین و hint ێکش بۆ خۆتان Cyberpunk ی 2077 نییە. ئۆ ئۆ. دەی ئەوەی دەی بزانم کێ ئەزانێ مایکەکەی چییە. بەرداوە عەرزی و کشاوە دەی. پاش. کێ ئەزانێ چییە؟ دەڵێ بێ Cyberpunk دەبی چی بی؟ ئێ، جا خۆ Cyberpunk هەڵبژێرێ هەر live ەکە داخینەوە گەر. تارکۆڤی چی تارکۆڤ 10 ساڵی تر دەرەچێ بێ قەزاوی. یعنی تۆ ئەڵێ یاریەکە لەو لیستەیە نییە کە بە بڵین من نازانم هیچ ناڵێم هیچ ناڵێم بەس ئەڵێم Cyberpunk نییە. نا کاگاکەم با ئەبێ ئینماکەی ئەبێ یارمەتیمان بی ئەخە تۆ ئەوانەی Ghost ت خۆ نامناسن هەڵبژاردووە عەیبە. Ghost ت هەڵبژاردووە Ghost ەکە- Last of Us ت هەڵبژاردووە دەڵێی Cyberpunk نییە چی ماوە؟ Ghost هەڵبژارد لێت یعنی چی Ghost هەڵبژاردووە بەڵێ ئا بەڵێ. Ghost ی هەڵبژاردووە شتێکی وای پێ بڵێم زوو بیڵێ Among Us. نەکەی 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 باوەڕ ناکەم Among Us بێ نا نا خەراگەر وا بڵێ لە ڕقان وا دەڵێ ئاشکرای دەکا. واللهی کاکە بڵێم گیان. چی؟ یعنی ئەوەی- یەڵا مێشک بجوڵێن عەیبە. وەڵا یەک نووسیتی GTA شەشە ئەخر ئەزانی چی ستایلی ئەتۆ بەخوا نازانم وانێ Ori بێ یعنی تۆ هەمووی وت Ori Ori نازانم ناستەکەم Ori کاکە گیان یەکەم یاری کوردکاس بۆ ساڵی 2020 یاری Half-Life Alyx ە کە ئەم یاریە ئەزای چۆناسە یاری داهێنان ئەکات مەجاری تیا هەیە بەڵام لە VR مەجارێکی ترە دنیایەکی ترە هێشتاکە چەنەها داهێنان هەیە کە لە VR ڕاماوە بکرێ. Half-Life Alyx پاڵی بە هەموو دنیای VR ڕۆنا بەرەو پێشەوانێ. بە تەنها یاریکردن بە سێ سەعاتی یاریی وەکو Half-Life Alyx یاریەکەم هەڵگرت. چاوەڕێی سیستەمێکی VR م کە بە wireless ی دەربچێت و full wireless بێ بۆ ئەوەی ئیتر ئەها بە تەواوەتی واز لەم دنیاە بێنی. بۆیە بە جدی ئافرین بۆ Half-Life. ئەوە یەکەم جاریش داهێنانی کرد کە Half-Life ی و Half-Life و Half-Life ی دووی دروست کرد. یەک سیستەمی physics ی تیا بوو کە بوو بە شت لە ناو یاریەکانە، بۆیە دووبارەی کردەوانێ Half-Life Alyx. زۆر ئافرین و ئەوە یەکەم یاری ساڵی ئێمێ. بژی بژی وڵی هاوڕام، هەرچەندە یاریەکەم نەکردیە بەڵام ئەو باسکردە بۆ دەکات بچم VR ێک بکڕم بۆ تاقیکەمەوە، چکە Half-Life یەک و دوو زۆر زۆر نایە بوو بەلامەوە. ئێستا نۆرەی مامە عفو جان یەک شتی تریش ماوە، Cyberpunk ی 2077 م هەڵگرتووە بۆ ساڵی داهاتوو، چونکە وابزانام تا ئێستا تقریبا 4 ساعت 5 ساعت یاریم پێکردو، گوناحە بەوە نەبڵێم یاریەکە کارێک ساکت نەهێنێ. تێگەی جارێک ئەوەنەم نەکردو، هەڵم گرتووە بۆ ساڵی داهاتوو. تەمامە. نۆرەی مامە حەمەیە. خۆشەویستان، پێتان وایە وەکو channel ی حەمە کوردش چی یاریەک هەڵدەبژێرێ وەکو یاری ساڵ، باشترین یاری ساڵ لە ساڵی 2020؟ من وەکو خۆم نازانم بڵێ لێم تێک چوو، گۆزەف شمات هەڵبژارد بۆ هەڵبژارد هەمووی ڕۆیوە. ڕاستش ڕۆیە، Cyberpunk Cyberpunk ڕۆیە. Cyberpunk یش ڕۆیشتووە. چیمە چی ماوە؟ Ori Ori. Ori ش Ori زۆر حەز لێ بوو، بە جدی خۆش بوو. Xbox ێک Final Fantasy هەفتی Remake. زەحمەتە. وەڵی ئەوەش دیارە، زۆر زۆر دیارە. کورە چی دیارە مامە؟ بەسە دەگەی نووسن comment زیرە. San Andreas نەبێ. Assassin's Creed ە Valhalla. ڕووناکی نەمایستا دێتەوە. Okay okay. من کابرا کارەبا نەمایز نییە، کێشە نییە. کوردستانە. Demon's Souls. نەوەڵا کاکە میر وتی. خۆرە بۆ خاتری خوا. لا لا لا. چی یاریەک چی یاریەک؟ ئای باوکە. زانیو. Valhalla منیش پێم گوت. Assassin's Creed Valhalla. ئێستا با ڕوونی. Okay okay، زوو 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 زوو، خەریکە هەموو مێشکمان لەست دەین. یاری Assassin's Creed ی Valhalla چیرۆکەکەی تەواوکەری لەیلا حەسەن بوو، زۆر نایە بوو، لەو زیاتر ناڵە باس spoil نەبێ. زۆر زۆر شاز بوو. لە شوێنێک شاهە لە کەناڵەکە ڕام گرتووە کە ئیتر ئەیبینم چاوم زەقە بێ، یعنی یارێکە ئەڕۆم بە دوایە هەر ئەوەیە، ئەڕۆی هەر ئەوەیە، یعنی یارێکە ئەوەی یاوەتەوە پێ و کە چیرۆکەکەی تەواوی ئەکات. ئەمە یەکەم زۆر بەقوەت بوو بەلای منەوە کە توانیوێتی لەو ستایلە یاریە شتێکی لەو شێوە بکە. وەکو دیزاین یارەکە زۆر شازە، کارەکتەر و دەنگی کارەکتەر و کەمترین خەلەل و کۆمەڵەشتی زۆر، ئەوانە هەمووی شاز بوو لە یاریەکە. بەس چیرۆکەکەی لە ئەقلی بەشەرا نییە لە Norse mythology یا بەو شێوازە بێ، بەو ستایلە بێ، ئۆدن ببینی، خەونی تایبەت ببینی. شتێکی زۆر زۆر نایاب و گەورە بوو. بەڵام یەک کێشە هەبوو، دەردی کاگاکە بڵێ، gameplay ەکەی زۆر خراپ بوو. خراپەکەی لە چیا بوو؟ Gameplay ەکەی قورسیەکی وای نەبوو کە بڵێ شمشێرەکاوی خۆش بێ. ئەمە یەکەم. دووەمینیان لە gameplay ەکەیا کێشەکە ئەوە بوو ئەوەی تۆ ئەدویست ئەوەی نەئەکرد. لە دنیای game ا ئەم شتە نابێت، جێی نابێتەوە کە تۆ داوای شتێک بکەیت و کە ئەو شتت بۆ نەکا، شتێکی ترت بۆ بکە. بەڵام لەگەڵ ئەوەی کە یاریەکە ئەەکەیت دەستت پێی ڕایەت، بڕوا بکە لە دوای 10 سەعات، 6 سەعات، 8 سەعات لە یاریەکە ڕێک دەستت پێ ڕایە کە ئەوەی ئەو ئەڵێ کە تۆ پێویستە چی بکەیت لە یاریەکە. ئەوە بە جدی gameplay ەکەت بۆ چارەسەرەکە ئەگە زیاتر یاری پێ بکەیت. بەڵام وەکو چیرۆک بەڕاستی نایابە. تقریبا پێم وابێ یەک part م ماوە تەواوی بکەم لای خۆم، هەمووشیم record کردووە دایرم. زۆر زۆر شازە بێ، ینی Assassin's Creed Valhalla زۆر زۆر نایاب بوو، تۆپی من بوو لە ساڵی 2020. هیچ یاریەکم نەکردووە هی Assassin ئەوەنە چێژی پێ بەخشی بێتم جگە لە ئەو بەشانەی کە ئیزیۆ دەوری سەرەکیە بینی لەو هەموو ساڵە، یعنی نزیکی 5 ساڵە Assassin's Creed ی وا خۆشم نەبینی بوو، زۆر زۆر شاز بوو. کەواتە ژمارە یەکی channel ی حەمە کوردش مامە حەمە یاری Assassin's Creed Valhalla. ئێستا نۆرەی مامە میرە. جا خۆشی spoil ی کرد بەڵام یاڵا خۆشەویستان، پێتان وایە مامە میر چی هەڵبژێرێ وەکو یاری ساڵی خۆی لە channel ی کوردش گەیمەر؟ زۆر جوان دیارە. ئاشکرای کرد، خۆی ئاشکرای کرد، من ئەزانم چییە. خەڵکە زانیان نووسیویانە. Last of Us بێ پێم سەیرە بەڵام تێیەگەم. مامە میر چییە؟ باش ئەوەی ڕاستی بێ ئێمە ئەمانەی بەشێکی پیشەگەرانە بڕی من نامەوێ لە ڕێ ئاخر دەبۆیە وتم پێم ناخۆشە ئەمە ئەڵێم بەڵام لای من باشترین یاری ساڵی 2020 Last of Us ی دووە من هیچ لەگەڵ ئەو فیکرەی نیل دارکمانە نیم کە بێ بە زۆر فیکری خۆی بیروباوەڕی خۆی بەسەر منا بچەسپێنێ یان بەسەر gamer ا بچەسپێنێ کە بێت شتێک زەقکە لە یاریەکە کە بێ ها ئەمە قوبولکە وانە لای من ڕاستە هەر پەرەپێدەرێک هەر بەڕێوبەری با بڵین کۆمپانیایەکی پەرەپێدان ئامادە ینی بۆ هیتۆ کۆچیما فەلسفەیەکی وی خەت یاریەکەەوە بەڵام منەوەم پێ ناخۆشە کە تۆ ئەزانیت ئەم شتەی تۆ نابێ ئەوە بە زەقی ڕنگ باتەوانێت چونکە تۆ بیارەکە و چەنها کۆمەڵگەی جیاواز چەنها کەسی جیاواز چەنها بیر و باوەڕی جیاواز ئەم یاریەکە زائیدەن تۆ بیت با نەکەوێتەوە مۆزوعی spoil لەوانێ تایرە بەزرێت بەڵام ئەمە حاشا هەڵنەگرێت لە ڕووی گرافیک لە ڕووی gameplay لە ڕووی فیزیایی لە ڕووی تێکەڵاو بوون لەگەڵ چیرۆکی یاریەکە کە وات لێ بکات هەست هەبێ بۆ کارەکتەرەکان هەرچەنە من هەواداری یاری The Last of Us نیم نە بەش یەکەمی نە DLC ەکەی دواوە نە ئەمەش بەڵام ئەزانم ئەوەی ئەوان بە تۆی ئەبەخشن چەند ساڵێک کارەکەن من ڕێز لە کۆمپانیای Naughty Dog ئەگرم کە وات لێ دەکات سەرزەنشت نەکات کە واو لێکاڵێ چەند ساڵ چاوەڕوان کردو یاریەکی چێژبەخشت پێشکەشەکەم من لە ڕووی ئەو هەنێ بابەتەوە لەگەڵیانیم بەڵام مانای ئەوە نییە من لەبەر حەزێکیان لەبەر شتێ بەدڵم نەبووە لە لیستەکە لای بەرم یا لە پلەیەکەمانە بێ The Last of Us دوو باشترین بەڕای من یاری ساڵی 2020 و شایانیەتی بێگومان هەموو یاریگیش خاڵی لاواز و خاڵی بەهێزی هەر هەیە بۆیە پێم باش نییە کە داینەرێم لە پلەیەکەمە The Last of Us ی دووە. کەواتە channel ی Kurdish Gamer و کاکە میر پێی وایە یاری The Last of Us Part Two ژمارە یەکە و باشترین یاری ساڵی خۆیەتی. ئێستا نۆرەی مامە زانایە وەڵی مامە زانا ژۆزان تۆزێ قورس دەبیتن لەوانەیە بابا Last of Us ی دووە قورسی چی شتی چی ئا بەڕاست Last of Us دووی هەڵنەبژاردیە هەڵنەبژاردی. منەکەشت چی دەکات بەڵام زۆر جاران بەتەڵ فلیم دوژمنیش نییە دوو لایەن شەڕ دەکەن بەڵام تۆ بە خۆت بڕیار دەدەی یەکێکیان هەڵبژێری زیاتر یعنی عاتیفەت بۆ کەسێک تر دەجورێتەوە لەوەی تر Last of Us هەوڵیدا بەڵانسێک دروستکە لە نێوان دوو پارتی دوو بەش دوو لایەن کە هەر یەکەک بۆ خەونێکە هەر یەکێک هەر یەکێک هەست دەکات زوڵمی لێکراوە غەدری لێکراوە با spoiler ی نەکەین بەڵام یەک لەو ڕۆوە زۆر زۆر شتێکی تایبەت بوو دوو ئەگەر ئێمە لە وێنەیەکەی بە وێنەکەی لە دوورەوە تەمەشاکەین با تەمەشا شتێکی بچووکی نەکەین کە لە ناو یاریەکە چەند حالەتێکی بچووک هەیە کە لەگەر کەلتور و ئاین و شتی ئێمە لەوانێ ناگونجێ بەڵام ئەگەر بە گشتی سەیریکەی بەڕاستی بەڕاستی چیرۆکەکە هەتا بڵێ دەوڵەمەندە هەتا بڵێ دەوڵەمەندە هەتا بڵێ حەقانەتە حەقانەت یعنی ئێمە دەبێ ئەوەی بڵێ لە ڕاستیدا لە واقعی ڕاستیدا خەڵک دەمرێت لە واقعی ڕاستیدا کەس کەس تاناسێ لە ڕاستیدا یعنی ئەو شتانە هەموو هەوڵی داوە تا پێی کراوە تا پێی کراوە بەڕاستی شتێکی جیاواز بکە تا پێی کراوە جەریء بووە زۆر وەکو تو باسم کرد یاریەکە تا پێی کراوە شتەکە زۆر زۆر جوانیش دەرچوو ئێمە لە gameplay بڕۆینە دەرێ لە گرافیک بڕۆینە دەرێ چیرۆکی ئەو یاریە توانی لەو سەردەمەی کە من پاشە هەموو ساڵی لە یاریەک نەمتوانی فرمێسکم بێتە خوارێ لەو یاریە توانی کە من بەڕاستی یاریەک بوو کە بە هەموو شێوازێک توانی ئێلەوەی زیاتر چی کە تۆ بتانی بەو ڕادەیە هەست و هزر و سۆزت بجولێنی بەو ڕادەیە لەوەی لەوەی زیاتر چی یاری ئەوەیە بەڕاست ئەوە بوو کە لەکن من پێناسە یاری دەتباتە ناو جیهانێکی تر ئەوە بوو منی بردە ناو جیهانەکەی خۆی بە تەواوی بە تەواوی منی برد بۆیە The Last of Us دوو بە هەموو شێوازێک حەقی خۆیتی یەکەم بێت منیش هەڵی دەبژێرم بە ژمارە یەک. کەواتە ژمارە یەکی مامە زاناش یاری The Last of Us Part Two ئەوە دووەم YouTuber ی خۆشەویستە یاری The Last of Us دەبژێ لەگەڵ مامە میر ئێستا نۆرەی منە لەوانەیە منیش ئاشکرابی ئەو بوو بەس. بێگومان بێگومان ئەوە دەزانن. Ghost of Tsushima م زۆر زۆر خۆش دەوێت یاریی زۆر زۆر نازدارە بەڵام شێوازی ئەنجامدانی یاریکردن لە ناو یاری Last of Us دووی لەوانەیە وەم لێ بکە ئەو یاری هەڵبژێرم ئەو یاریە دەبە ئەوی لێم spoil نەکرێت چکاندێک شت بڵاو کراوە لە ئۆنلاین من بە دوو شەو یاریەکەم تەواو کرد هەفتی ئێوارە دەستم پێ دەکرد بۆ هەفتی بەیانی بێ نووسن دەچوومەوە دەوام دەوامی تەلەڤزیۆن شتانە دەچوون دەهاتمەوە بەبێ نووسن دوو شەو لە سێ یەک تەعزیب تەعزیب نەفسی خۆم دەدا بەس دۆی یاریەکە ببڕم بەڵام چیرۆکەکەی جگە لەو شتەی دەربین کەوا بڵێ ئەوە gay و lesbian و شتانە هەمووی وەلاوە نین چکە. ئازادن چیرۆکەکە هەڵدەبژێری هەر کۆمپانیایەک هەر کەسێک ئازادە ئەوە دەگەڕێتەوە سەر بابەتێکی دوور درێژە باسی کەم بەڵام باسی ناکەین ئەوەی لێ دەربینین وەکو story وەکو دروستکردنی یاری وەکو قسەکردن وەکو motion capture وەکو فیزیک وەکو هەموو شتێک بەڕاستە ڤەز دوو بەڕاستی masterpiece ە. زۆر خەڵک چیرۆکەیان بەدڵ نییە من بەدڵمە من من قبولم کرد ینی شەشەکە ئەوەیە زۆر خەڵک چیرۆکە قبول ناکە بۆی دڵ یاریی خراپە من ئەگە بێت چیرۆکە قبول بکەی بە بڕای من یاریی ناوازەیە و شایانی هەموو شتێکە Last of Us Part Two و من وەک خۆشم بە باشترین یاری خۆمی دەزانم. کەواتە سێ کەسمان من و مامە زانا و مامە میر یاری The Last of Us Part Two مان هەڵبژارد، مامە حەمە وەکو یا باشترین یاری خۆی یاری Assassin's Creed Valhalla ی هەڵبژارد، مامە ئاکامیش یاری Half-Life Alyx ی هەڵبژارد. بزانە جەماعەتی console ی تقریبان Last of Us ە لەگەڵ Assassin ی جەماعەتی PC ش بێگومان خۆشترین یاری PC ش دەبی. مامە میر PC ە ئاگادار بە exception ەکەی لێرە. ئاخر لۆ لێرە جیاوازیەکەی لێرەیە من ئەوم پێ خۆشە. وەی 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 ببورە ببورە ببورە. ئەوم پێ خۆشە لەم پێنجەمانە بیرۆڕای جیاواز هەیە خۆی جوانی ڤیدیۆ بەوەیە کە هەر یەکە و ڕای خۆی بڵێ و زۆریشم پێ خۆشە کە گۆڕانکاری بینیم ئێستا ئەگەر دیقەیت بی لیستی من و یەکەم جار لە کاکە زاناوە نزیکە ئەنجا لە مامە ئاکامەوە نزیکە ینی ئەم لیستە زۆر لێگەڵ نزیکن لیستی کاکە ژیر و کاکە حەمە و باڵین تۆزە کاکە زانا لەیەکە چێ خۆشی video game بەوەیە کە یەکە و لە بینایی خۆیەوە لەوانەیە بە شوێ یاریەکە ببینم هەم بینەران لە live ەکەیان بۆ شوێنی بینی بێت هەم ئێوەش یان ئێوە شتێک بە مناڵێن من بۆ شوێنم بینی بێت بۆیە پێ خۆشحاڵم کە بەم شێوە ڕۆشت و بەڕاستی یارانی ناویشتانێنا شایانی ئەوەن کە لە لیستەکەیا بن هەرچەند هەر یەکەمان بیروڕایەکی دەرباری یاریێکی تر بەڵام پێ خۆشحاڵم بەم شێوە بوو لیستەکان. منیش زۆر زۆر خۆشحاڵم. خۆشەویستان ئێستا دێینە سەر بابەتێکی خۆش ئەویش هەڵبژاردنی ئەو یاریانەیە لە ساڵی 2021 بەسەرەوە upcoming games جا شەرت نییە لە 2021 بڵاو بکرێتەوە یاری لەوانەیە بڵێن لە 2021 بەڵام لە 2040 بڵاو بکرێتەوە کاک ئاکامی ڕۆژە وای وت دەست پێەکەین ئەویش دانە دانە هەڵیان ئەبژێرین بەڵام ئەوە هەوڵ دەدەین کەمتر قسەی لەسەر بکەین چونکە یاریەکان ئەوەندەی لەسەر نازانین تەنیا بۆچی ئەو یاریە هەڵدەبژێرین چی ئەو یاریە سەرنجی ڕاکێشای کەوا لەو لیستەی خۆتی دابنەی ماماکەم بفەرموو ژمارە دەی تۆ چییە ئەو یاری کە زۆر چاوەڕوانی دەکەی دەتەوێت یاریەکە بکەی دەست پێ بکە. جا تەبعەن پێشەوەی دەست کەین بۆ ئازیزان ئادەی ئێوە یاری ساڵی ئێوە چیە لە چاتا لە چاتا زانین چی ئەیباتەوە یاری ساڵ یاری ساڵ بۆ جەماعەتی چات یاڵا یاڵا 2020 2020 یاری ساڵی 2020 بۆ ئێوە کێ بوو؟ یاڵا یاڵا The Last of Us Tsushima The Last of Us FIFA. کورە ئەوە چیە فیفای هەڵبژاردووە؟ لێ نەگەڕێمەوە شۆ خەوی لێ کەوی. هاوڕێیانم God of War هەو نییە 2020. Red Dead God of War هەو نییە بەس 2020. ئەوەی Ghost ە. Ghost زۆرە. Ghost Last of Us. وەڵا Ghost زۆرە. The Last of Us Cyberpunk و Ghost of Tsushima. بەعام Ghost ە. بەعام Ghost ە وایە. ئەنجا شتێکی تریش وەکو خۆتان ئادەی لەگەڵ ئەم پێنجە لەگەڵ کامیانە زیاتر لیستەکانتان لێوەی نزیکن ناو بنووسن تۆزە شەڕ بنینەوە. ناوی ئەو کەسە بنووسن کە لیستی یاریەکانی لە لیستی ئێوە نزیکترێکە. یان هاوڕای لەگەڵ یا زیاتر. تەی کاکە. حەمە ناخندرێتەوە بە من بەڕاستی زۆر هەمووانی تایە هەمووانی تایە تێکەڵاوە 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 کاکە ئەوە هاوڕیانم بە قسەی مەکەنە جارە کاکەکان بە جدی خەریکە یا ئەوە دوایی کەسەی live ەکەتان کردو سەیری کەن ناوەکان بژمێرن شەڕە بنە ناوانێ ئەنجا ئەسە چیەکەین ئەچینە سەر ئەو یاریانەی کە خۆمان چاوەڕوان یەکەین طبعا ئەمە وەکو profile یش دەستانەکەێ بۆ YouTuber انی کە subscribe تان کردووە ئەتوانن پێشبینی چ نەوعە gameplay و یاریەکیان لێ بکەن بۆیە جەماعەتی خۆشمان ئەو یاریانی هەڵتان بژاردووە بە باشی هەڵتان بژاردایەوە تەئکیدیشم واتان کردووە یاری دە لەلای من یاری Atomic Heart ە یاریەکی ڕووسی وەکو BioShock وایە زۆر زۆر چاوەڕێم یاریە ڕووسەکان بەعام تا یاری ناخۆشم لێ نەکردوون و کە release یش بوو خۆتان ئەی بیننەوانێ. چ جۆرە یاریەک دەرەچێت بەڵام ئەگەر سیرتان نەکردووە بڕۆن سەیریگەن یاری Atomic Heart یاریەکە زۆر لە BioShock و نزیکە یاریەکی تۆزێ RPG semi open world ە ئەو یاری دەی منە. ژمارە دەی مامە ئاکام یاری Atomic Heart ە مامە حەمە ژمارە دەی تۆ چیە کە زۆر چاوەڕوانیەکەی لە ساڵی 2021؟ وەڵایی کاکە ژیر قسەیەکە زۆرم پێ ناخۆش بوو وتێ ئەم شەو نێڵی ئەوەی وتێتی فیفا بخەوێ فیفای 22 نا مەبەستم 21 بوو وەکو باشترین یاری ساڵ. ئەوە قەینا ئەوە ئەکرێ بۆ نا احتیادیە بەڵام دێم یاری کە من چاوەڕێی بم ئەرەوەڵا هاتەوە کارەبا هاتەوە. ئەمە ڕیسیاتەوە زۆر باشە یعنی تا بەیانی دانیشم. سپاس بۆ خوا بۆ وڵاتە خۆشەویست. دوو زۆر چاوەڕوانیم کاکە حەمە. عفو. یاریەکەمە بڵێم. دەی بەردەوام بە قەی ناگەم شیرە نییە. بەڵێ پیاوی نەکەی نەکەی نەکەی. spoil ی نەکەی. نەکەی. دیارە بەڵام فیفای 22 بۆیە حەزەکەم ئەمەوێ ببینم بزانم جیاوازی دروستەکەن لەگەڵ فیفای 21 لە نەوەی تازەی console ە. لەوانەیە 22 ئەوە نەبێت کە من چاوەڕێەکەم لەوانەیە 23 ئەوە بێ. لەبەرەی تا 2022 21 یش بە دقیقی یاریەکان لەسەر پلەیستەیشن 4 و لەسەر ئێکسبۆکسی پێشووتر و ئەوانە ئەی لە نەوەی کۆنا هەر بەدەست جنێک نابێت تایبەت بێ بە نەوەی تازە. بەڵام چاوەڕێی فیفاکەم کە engine ێ بێ تازە بە تایبەت بۆ نەوەی تازە دروست کرابێ. هەرچەندە جیاوازی هەر هەیە کە یاریم پێکردو هەستم پێکردووە لەسەر پلەیستەیشن 5 کەمێک فەرقی هەیە جیاوازی هەیە. بەڵام من وەکو خۆم هەواداری زۆر یاری تۆپێن و دوو گۆڵی ئەوانم بەردەوامیش سێریەکەم وەکو جگە لە game یش لە game یشا زۆر سێریەکەم بڕایەوە. بەڵام بۆیە حەزەکەم ببینم زام ئەو جیاوازی کە لە پلی یەک بۆ پلی دوو زۆر فەرقیە دوو گۆڵی لە پلی دوو بۆ پلی سێ زۆر فەرقیە لە پلی سێ بۆ پلی چوار زۆر فەرقیە. ئەمێ بزانم فەرقی پلەیستەیشن 5 چۆنایی ئەبێ. لەبەر ئەوە چاوەڕێم لە دەیەمیشا دامناوە. کەواتە ژمارە دەی مامە حەمەش یاری فیفا 22 وەکو بە چاوەڕوانکراوترین یاری خۆی لە ساڵ 2021. مامە میر ژمارەی تۆ چییە؟ ژمارە دەی تۆ چییە لە ئەو یاریانەی کە زۆر چاوەڕوانەیەک؟ زۆر بەخێرە وەڵامی بۆ کاکە حەمە. جیاوازیەکەمان بینی لە ڕووی گرافیکەوانێ جوڵانی قژ و کاتێک لە تۆپەکە هەڵە دەیت شێوەی هێلکەیە بێتەوانێ شتێک ئەو فیزیایی پیشان نین کە پلەیستەیشن 5 و ئێکس بۆکس سیریس یەک چۆن ئەتوانێ بەڵام هیوادارین لەوە باشتر بێت. طبعا کاک حەمە تەکید بەتەمایەوە کە باشتریش ببینێ. یاری پلی دەی من دێث لوپە چونکە کۆمپانیا ئەرکاین ستۆدیۆم حەزەکەم بزانم کۆمپانیا چی دروست دەکەن کە سەر بە بێتێزدایە ساسۆتە ژێر باڵی ئێکس بۆکسەوانێ. پێش یاری دیسۆنەری دروست کردووە. یاریێکی زۆر ژینگەیەکی جیاواز کە من حەزم بۆ شێوازە یاریانەیە. ئەمێ بزانم یاری دێث لوپ چییە؟ چۆنە؟ چاوەڕێکم. دێثلوپ ژمارە دەی یاریەکانی 2021 مامیریە ژمارە دەی مامەزانە لە ساڵی 2021 چییە پێ؟ بەڵێ یاری ژمارەدا هۆرایزن زیرۆ داونی دووە کە ژمارە دە دانەیە. کورە نەکەی. زۆرە زۆرە بەڕاستی زۆرە. بەڵێ هۆرایزنە کە من زۆر زۆر چێژم لە بەشی یەکەمی بینیوە. بەڵام یاریەکە چیرۆکەکەی تا بڵێ دەوڵەمەندە لە بەشی یەکەمەوە. ئەومان کردو قسەی لەسەر بکەم نازانم بەشی دووەم. بەڵام هەست دەکەم بەشی دووەم وەکو بەشی یەکەم نە چۆنا سپایدەرمان بەشی دووەم ڕاستە گرافیکی جوانتر بووە بوو بەڵام چۆن بڵێ من بەشی یەکەم هەموو کردی با spoiler نەکەم. نازانم چیرۆکەکەیان چۆن جێ کردوتەوە بۆیە من لێرەم داناوە. بەڵام بەگشتی یاریەکی زۆر بەهێزە و لیستەکەشم زۆر گەورەیە نەمازانی چی بکەم. بەڕاستی زیاترە لە دەیاری طبعا زیاترە ئەرێ وەڵا زۆر زیاترە. یاری بەهێز هەیە ئەو جارە بەڕاستی. کەواتە هۆرایزن فۆربیدن وێست ژمارە دەی مامە زانایە. من وەکو خۆم ژمارە دەم یاری ڕاچێتان کلانک ریفتە پارتە یاری نوێیەکەی exclusive پلیستیشن 5 دەبیتن کە ڕاچێتان کلاک کاتی خۆی لە پلی دووی عاشقی ئەو یاریە بووم و version ی پلی چوارەکەش زۆر زۆر نایاب بوو و version ی پلی پێنجەکەش بێگومانم لەوەی نایاب دەبی. جۆرە سیستەمێکی نوێی تێدا بەکاردێنن کەوا load screen بە لەحزەبی بە چرکەبی لە چەند دنیایەک بچێ دنیایەکی دیکە بە شێوازی زۆر سریع. یاریەکە دەتوانم بڵێم ئەوەش عاتیفە لەسەرم زاڵە کەوا ئەو یاریەم زۆر خۆش دەوێت لە ژمارە دەی خۆم داناوە وەکو چاوەڕوانکراوترین یاری خۆم لە بۆ 2021 خۆشەویستان. لەمای عاتیفە دەورە بینێ لەمای عاتیفە بەکار بێنن. خۆشەویستان دەینە سەر ژمارە نۆ ماماکەم نوێم یاری چییە کە چاوەڕوانیەکەی لە ساڵی 2021؟ فارکرای شەشە. طبعا بە هەمان شێوەی Assassin's Creed، چۆن Assassin's Creed هات بەشەکانی لێگەچن، Far Cry ش بە هەمان شێوە لێگەچن، زۆر گۆڕانکاری بەسەران نایەنن. بەڵام من خۆم حەزم لەو بەزمەی Far Cry ە، ژیانی کراوەیەتە بەردەست، بە ئارزوی خۆ شەڕ تەقەی تیاکەی چی تیاکەی تیایکە. من حەزم لەو بەزمی، هەرچەنە زۆر گۆڕانکاریشی بەسەرا ناکەن. زۆر چاوەڕێم Far Cry م. ئەو ئەکتەرەشی تیا دەوری زۆر جوان نەبینێ، هەستەکەم باشترین دوژمن لە ناو یاریە ئەم جاریان ئەبێ بە هی ئەم. Far Cry 6 ژمارە نۆی مامە ئاکامە. مامە حەمە، ژمارە نۆی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ کاکە ژیر، ژمارە نۆ لە لای من Little Nightmare ی دوو کە چاوەڕوانیم کە دەربچێت. بەڕاستی Little Nightmare زۆر شازە، زۆر خۆشە و لە لای کاکە میریش سێرم کردووە پێشری خۆم یاریەکە بکەم. ئەو کاتێک کە gameplay ەکەی دانا، بڕواکە زۆر زۆر چێژم لێبین، ئەموو ئەبێت منیش بۆ شێوازە خۆشە بتوانم یاری پێ بکەم. دەستخۆشی لێکەم، زۆر نایاب بوو بە جدی، نەڵێم خۆی دێنێت، بەس ناوبانگی هەبوو یاریەکە کردی. یارەکە زۆر خۆشە، یاریکی ناوازەیە، یاریکی کورتی زۆر تایبەتە، ینی تۆ هەموو دقەیەک gameplay، هەموو دقەیەک یاریەکە gameplay. ئەو زۆر خۆشە لە یاریە کە هەموو دقەیەک gameplay بێ، وەکو یارەکانی Crash، وەکو یارەکانی Little Nightmare، کۆمەڵە یاری لەو کورتانە زیاتر gameplay، gameplay ەکی بۆ شازە بکەویت نەدۆڕێ بیبیتەوە، ترسێک دڕەڵاوکێک، ئەین زۆر خۆشەوانە، بەجددی خۆشە، بۆیە مناڵم Little Nightmare ی دوو. کەواتە Little Nightmare دوو ژمارە نۆی مامە حەمەیە. مامە میر، ژمارە نۆی تۆ چییە لە ساڵی داهاتوو؟ طبعا کاکە حەمە ئەوێ Little Nightmare ی دوو لەسەر console ی PlayStation 4، گاگەنا already یاریەکە دەستە. بۆ من لەوانێ بەلاتانەوە سیر بێت، چونکە با بڵێن دەنگدانێکی زۆر خراپی دروست یاریەکە وشتیان پێ یاریکی Ubisoft ە، Prince of Persia: The Sands of Time. ئەم یاریە remake بێتەوانێ، بەس نازانم remake ە remaster ە. یاریێکی سەیرە، بەڵام لەبەرەوەی خاتەوە ژینگەیەکە من حەزم لەو جۆرە ژینگانەیە، بیلادی فارس و ما بڵین ئەمیری فارس و ئەمە ئەو یاری بە remake ی جارێکی تر بکەمەوانێ، هەستەکەم یاریێکی تایبەت دەبێت، بە تایبەتی شۆک و gameplay یاریە گەنجیگە لە سیستمی Assassin's Creed، چونکە ئەبووە یەکەم جار بەشێکی نوێی ئەساسی Prince of Persia بواە، پەشیمان من کردیان بە Assassin's Creed باشتر کە کردیان، بەڵام نوێ جارێک تر یاری بزان بە remake ی چۆنە چەنە گرافیکی بیریمان نازانم لە remaster یش ناچوو، بەڵام چاوەڕێ یاریەم. کەواتە Prince of Persia remake ژمارە نۆی مامە میرە. مامە زانا، ژمارە نۆی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ پێشەوەی من بڵێم کاکە میر، ئەگەر ئەو Prince of Persia ئەوە باە کە حەقی خۆی پێدرابایە، لەوانە ئێستا لە لیستی یەکەم یان دووەمی من بووی، چونکە یەکێکە لە خۆشترین زنجیرەکان لە مێژوو بەڕاستی. ئەو تام و چێژەی لە Prince of Persia و لە soundtrack ەکان و لە یاری لە gameplay بە هەموو شێوازێک، ئەو یاریە بەڕاستی جێگەی خۆی کردۆتەوە ناو دڵم. ئێستا و ئێستاش سێ بەشەکە بە remaster لە PlayStation سێ دەیکەمەوە، یعنی کە بەشی یەکەم و دوم سێمی. من یاریەکەم یاریەکەی بە ناوی Vampire: The Masquerade Bloodlines دوو، کە بەڕاستی زۆر زۆر شتێکی ڕاقیە، کەم خەڵک لێرەوە بزانم زانیاری لەسەر هەیە. شتێکی زۆر زۆر عجایب، بەشی یەکەمی زۆر سەرکەوتنێکی گەورە بەدەستێنا، بەڵام وابزانم لە PC نەهاتە console، لەبەرەوەی خەڵک لێرە کاتێک یاری لە console نییە، زۆر باو نییە بەداخەوە. بەڵام ئەو بەشیان دێتە هەمویان، هەموو پلاتفۆرمەکان. زۆر زۆر شتێکی ناوازەی، ئەو کەسانەی کە حەزەکەم وەبزانم بەشی یەکەمیش هاتووە، وەبزانم لەسەر PlayStation Plus بە خۆڕایی درا یەک لەو مانگانی ڕابردوو، هەڵە نەبم. واللهی ئەو ساڵ هات وەبزانم. ڕاستی سەرتا لە PC هەبوو، بەڵام بەشی دووەمەکەی تحفەیە. کۆمپانیا گوتی با هەمان هەڵەی با بڵێن ئەوانە ناکەن کە عجەلە دەکەن، بەس زۆر تەزیریان کرد، بەڵام چاوەڕێ شتێکی زۆر زۆر گەورەی لێ دەکرێت، ئەویش first person ە. کەواتە Vampire ی نوێ ژمارە نۆی مامە زانایە. وەکو خۆم ژمارە نۆ یاری Ghostwire Tokyo یە کە لەلایەن Bethesda بەرهەم دێتن، کە ئێستا لەژێر خاوەنی Microsoft نییە. مەبەستم Vampire نییە هاوڕیانم، ئەوەی Vampire ی PlayStation نا نا، ئەوە Vampire: The Masquerade ئەوە شتەکی ترە. ئەوە بە Vampire تێگەیشتم، بە Vampire ش بەشێکەی دێ. ئەوەیان بە وایە، ڕاستەکە ئەوەیان بە وایە. دروستە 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 دروستە. کاتە ژمارە نۆی من یاری Ghostwire Tokyo یە، یاریی سەرنجڕاکێش دیارە، باسی وڵاتی ژاپۆن دەکات لە ناو شاری تۆکیۆ، هەموو خەڵک نەماون، تەنیا تارمایی لەو شارە بەردەست دەبن و ئەو یاریە تەنیا exclusive ی PlayStation 5 دەبی لە بۆ ساڵەکە شەش مانگە، دواتر لە بۆ console و PC بڵاو دەکرێتەوە. یاری سەرنجڕاکێش دیارە و زۆر حەزە چیرۆکی، یان چیرۆکی سەرنجڕاکێشە بەلامەوە، چاوەڕوانی ئەو یاریمە. بینە سەر ژمارە هەشت وەکو یاریەکانی چاوەڕوانی دەکەین لە ساڵی داهاتوو. مامە ئاکام بفەرموو ژمارە هەشتی تۆ چییە؟ طبعا مەجموعەیە یاری هەیە بۆ نمونە Fallout ە تازەکە و ئەوانە مەجارێکە نە لە development نە announce کراون. بۆیە گەر ئەو ناوانەتان نەبیست ئەوە مەسەلەکان ئەوەیە. ڕقم هەشت لای من God of War Ragnarök ە. کورە نەکەی. کورە نەکەی کورە نەکەی. ژمارە هەشت خوا بگرێرێ وەڵا هەی. God of War زۆر خۆشە. ئاکا وەکو من وایە زۆر fan ی و یاریانە نییە. یاری بە ئاگر مەکە کاکە. God of War زۆر خۆشە بەڵام یاری تر هەیە کە لای من زۆر خۆشترێکن لە God of War. بۆیە چاوەڕوانی Ragnarök م. Story ەکە تاوا نەبوو بەڕاستی ئەخیر God of War کە تاوبوو بۆی ئەمێ story تاگەم چکە story God of War زۆر خۆشە. بۆی بازین چیتر ڕوئەیات کاکە حەمە ببرە. کەواتە ژمارە هەشتی ماماکەم یاری God of War Ragnarök ە کە جێگەی surprise ە بەڕاستی. مامە حەمە بفەرموو. خراپتری پێکرد. مامە حەمە بفەرموو ژمارە هەشتی تۆ چییە لە ساڵی داهاتوو؟ کاکە ژیر من ئەڵێم Deathloop کە کاکە میریش وتی بەجدی یاریکی خۆشە. لێدەی ئەیکوژی بڕۆ پێشتر لێدە بیکوژە ئەچیتە پێشتر لێدە بیکوژە ئەچیتە پێشتر. گەشتی کاتی تایە. لێدە بکوژە بۆرە بۆستە. زۆر خۆشە ئەو نوعە یاریانە. تقریبا ناڵم لە ستایلی دوومە بەڵام تقریبا لەو شێوازەیە کە ئەکوژیت ئەڕۆیتە پێشتر ئەکوژیت ئەڕۆیتە پێشتر. ستایلی ئەو یاریانە بەجدی من حەزم لیانە. یعنی هەر یاریەک لەو شێوازە بێت تاقیکەمەوە یەکەم جارم بێ لە ژیانم بیبیستم تاقیکەمەوە خراپیش بێ هەستەکەم خۆشە لە لای من. بۆیڵم Deathloop چاوەڕێی لەکەم کە خۆش بێت چاوەڕێکم زۆر ناوازە بێت. هیوادارم ئەوەش بێت کە چاوەڕێی ئەەکەم مناڵانن دەرنەچێت تۆزێ ئەوەی پێوە دیارە هیوادارم بەو شێوازە نەبێت. مامە حەمە شێوازی ستایلی ئەو کۆمپانیا وایە تۆزێک گرافیکیان کارتۆنیە. وە وە کاتە ژمارە هەشتی مام ژمارە هەشتی مامە حەمە یاری Deathloop ە. مامە می بفەرموو ژمارە هەشتی تۆ وەکو یاری چاوەڕوانکراوی ساڵی داهاتوو چییە بێ؟ خێرا هاتەوانێ لیستەکە. ئەو یاری کە تۆ پێشتر هەڵبژار Ghostwire Tokyo یە. ئەمێ بزانم ئەم یاریە چییە. خۆم حەزم لە کەلتوری یابانیا حەزم یەکێ لە وڵاتانەی کە شارانەی یا وڵات بە تایبەتی عامەتەن ئەمێ سەردانی گەم یابان و بە تایبەتیش تۆکیۆ. یعنی ئەمەوێ لە نزیکەوانێ وێرێ لای شاخی فوجیەوانێ بگرم. ئەدا من لە ئەنیمێ کۆنە یابانیەکانە ئەمان بینی تایبەتە لام و وڵاتە. ئەمێ بزانم ئەمە چییە کە با بڵێن تۆشۆ کوتت کەسی تیانە ماوە تۆش کارکتەرێکی خۆتێکی خارق دەبێت و یاری کەسەکەم دەگوانێکی باشی دروست کرد بۆ خۆی. چاوەڕێ و یاریم. کاتە یاری Ghostwire Tokyo. مامە زانا بفەرموو ژمارە هەشتی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ ژمارە هەشتی من یاریەکی تایبەتە بە Xbox Senua's Saga Hellblade ی دوو. کە بەڕاستی یاریە کە چاوەڕوانیشتی زۆر گەورە لێ دەکەم کە بەشی یەکەم هەمومان بینیمان. ئەو یاریە شتێکی کرد جیاواز لەسەر هەموو شتێک ئەوانەی کە دروستیش دەکەن پەرەپێدەرەکان زۆربەی زۆری کەسانی کەسانی با بڵێ psychiatric ن یان ئەوانەی کە لە ئەوەی مێشکی سایکۆلۆژی. دەزانن. بەڵێ شتێکە وەکو عیلاجش بەکاردێت. یاریەکە تا بڵێ بەڕاستی دەوڵەمەندە و part ی دوو دەڵێن درێژتریش دەبێت و زیاتر ئاکشنی تێدا دەبێت. بە هەموو شێوازێک یاریەکە زۆر زۆر دەوڵەمەندە. من چاوەڕوانیشتی زۆر گەورەی دەکەم. کەواتە ژمارە هەشتی مامەزانە یاری Senua's Saga ی نوێیە Hellblade. ژمارە هەشتی من هاوڕێیان یاریەکە لەوانەیە نتانم تووڕە بن ئەویش یاری Resident Evil Village ە. ئەزانم زۆربەتان ئێستا لە سەرەوەترتان دانایە بەڵام من بەو شێوازە عاشق یاریەکانی Resident Evil نیمە بە زۆر وەکو ئێوە. من یاریەکانی Resident Evil لەگەڵ گەورە نەبووم بۆ شێوازە بەڵام تۆ کێشەشم هەیە. بەڕاستی لە یاری ترسناک دەترسم. خۆی مەبەست یاری ترسناکەوێ بترسی. بەڵام من ئەوم دەمگری نازانم کات خۆی دڵ مشکلی هەبوو چییە. چۆن؟ بالضبط هیچ مرتاح نیمە. هەست تام لە چڕۆکە نابم یعنی زۆر دەترسم. یعنی جاری وایە گەر یاری ترسناک بکەم دەبێ بەخوا هەم گلۆپەکان پێکەم ئینجا یاریەکە مەگەنا دڵم ڕادەوەستی. و بەڵام بێگومان هەر تاقی دەکەمەوە. بەڵام زۆر جار سەوتەکەی نزم نزم دەکەم بەس ئەوەی بڕۆم وەبی لە خۆم هەڵنەدەم لە هیچ شوێنێک. ژمارەشتی من یاری Resident Evil Village دەبیتن. بینە سەر ژمارە هەفت. ماماکان بفەرموو ژمارە هەفتی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ ژمارە حەوت Dragon Age ی چوارە. طبعا دووبارە یاریەکی تری RPG ە. حەزم لە یاری RPG ە بەعام چونکە عادەتەن کەوت RPG یعنی چیرۆکی قوڵ. ئینجا. مهمترین شتیش بۆ من لە یاریە چیرۆکە، چونکە چیرۆک ئەو هێڵێتەوانێت لە بەشێکەوە بۆ بەشێکی تر، لە بەشێکەوە بەشێکی تر. چیرۆکان تا قوڵتر بناوانێ خۆشترێکە. بۆ ئەوانەی دراگۆن ئەیجیان نەکردووە، زنجیرەیەکی زۆر باشی RPG. دراگۆن ئەیج 4. لیستی یەکەمی من بۆی تاقیکەمەوە دوام live. مامە حەمە بفەرموو ژمارە هەفتی تۆ. من هێڵبلەیدی دوو کە چاوەڕێیەکەم بە ئەندازەی ناڵێم بە ئەندازەی گاد ئۆف وار بەهێز بێت، ئەمەوێ لەو ستایلە یاریە بێت کە خەڵک چاو لە ئێکس بۆکس کا لەبەرەوەی هێڵبلەیدی هەیە. ئەمە یاری تایبەتی هەبێ ئێکس بۆکس. هێڵبلەید بەشی یەکەمی ئەتوانم بڵێم لە هیچ شتێکی کەم نییە لە وەکو gameplay، لە هیچ شتێکی کەم نییە لە ڕووی چیرۆکی، لە هیچ شتێکی کەم نییە لە ڕووی دیزاین، لە هیچ شتێکی کەم نییە لە ڕووی بینین. ڕاستە یاریکی زۆر ڕەنگ پڕ نییە، یاریکی تاریکە، بەڵام یاریەکە پێما بێ لەم بەشە ڕووناکی باشتریشی ئێنێ. لەبەر یارەکە کەمێک خۆف و ترسی تیا بوو، پێم وابێ ئەیانەوێت دووری خەنەوە لەو ترسەی کە لەناو یاریەکە هەیە، زیاتر بیکەن بە یاریکی گەورەی خۆیان تایبەتی کەن و ڕیکلاماتی گەورە ئەوانەی بۆ بکەن. هیوادارم واش دەربچێت وەگەوەی کە هەیە. هێڵبلەیدی دوو زۆر خۆشە بێت ئەگەر تاقی بکەمەوە، هیوادارم تاقی بکەمەوە. هێڵبلەیدی دوو. مامە میر ژمارە حەفتی تۆ. ژمارە حوتی من یاری هێتمانی سێیە، یاریکی تایبەت یاری stealth ەکان بە عام، بە تایبەتی هێتمان تر هەر لە هەر لەگەڵ یا گەورە بووم لەگەڵ ئەم یاریە، بە تایبەتی ئەم بەشانەی هێتمان لە بەشەکەی کە وەکو reboot ێکە لە یەک و دوو سێکەی نەک بەشە کۆنەکانی، playback value ی زۆرە. یعنی تۆ ئەم mission ە بکە ئەتوانم بڵێم پێنجارێکی تریش بیت و هەمان mission ەکەی تۆ بەمە شێوە ناگەیتەوانێ. یعنی قیمەی دووبارەکردنەوەی یاریەکە هەر جارو بە شێوازە مەرحەلەکە بڕی، ئەوەنە شێوازی جیاوازیان دیاناوە. بۆ نمونە دەڵێت پێویستە کابرایەک لە ناو بەری لە ناو باڵەخانەیە، زیاتر لە ڕێگایەکە تۆ لە ناوی بەری کە لەوانەیە هەنێ جار خۆشت دووەم جاری بگەیت توانی خۆیان ئەم بیرم لەمە نەکردبووان یان ئەم ڕێگام نەزانیوە. بۆیە بلای من یاری هێتمان هەر بەعام یاریکی تایبەت هەر لە کۆنەوە تا ئێستا هێتمانی سێ. هێتمانی سێ. مامە زانا ژمارە حەوتی تۆ. ژمارە حەوتی من یاری ستاڵکەر دووە کە ئەویش دووبارە بۆ ئێکسبۆکسە، بێگومان بۆ پیسیش دەبێت. ستاڵکەر دوو یاریەکە هەمان کۆمپانیای وەکو کاکە ئاکام گوتی کۆمپانیای رووسیەکان بەڕاستی غەریبن. ستاڵکەر یەک زۆر زۆر یاریەکی بەقوت، بەڵام دوو ئەوەی بینیتان لە trailer ەکە گرافیکەکەی شتێکی سەرسوڕهێنەرە بەڕاستی و یاریک first person ە زۆر زۆر شتێکی عجایبە، چاوەڕوان شتێکی زۆر گەورەی لێ دەکەم، هیوادارم هەرواش بێت. کاتە ستۆکەر دوو ژمارە حوتی مامە زانایە. ژمارە حوتی من هاوڕێیان یاریەکە بە ناوی گۆثەم نایتس، ئەو یاریەی کەوا باسی ئەوەی دەکە باتمان نمایە لە ناو شاری گۆثەم، ئیدی کارەکتەرەکانی دنیای باتمان دەبی شاری گۆثەم بەڕێوە بن و ئاگاداری بن. gameplay ەکەی سەرنجڕاکێش دیارە تۆزێ لە یاریەکانی ئەساسن و یاریەکانی فارکرای نزیکە گۆثەم نایتس. هیوادارم یاری سەرنجڕاکێش بی، من زۆر حەز لەو یاریانەیە کەوا کارەکتەری super hero ی تێدایە. گۆثەم نایتس هیوادارم یاریی ناوازە دەرچی. خۆشەویستان دێینە سەر ژمارە شەش. مامە ئاکام بفەرموو ژمارە شەش شەشەم یاری تۆ لە ساڵی داهاتوو چییە بێ؟ بۆ من ڕسن ئیڤڵی هەشتی ڤێلجە. ڕزن ئیڤڵی پێنج و شەش زۆر بێتان بوو، زۆر لە زنجیرەکە دووری خستمەوانێ. مەجموعەی یاری سەقەتیان هەبوو ڕزن ئیڤڵ، بەس ئیتر لە حەوتەوانێ بوونەوە بە شت، لە دوای حەوتەوانێ remake ەکانیان کردوانێ، بۆیە چا ڕزن ئیڤڵی هەشتم و FPS بەلای منەوە خۆشترێکە بۆ ڕزن ئیڤڵ، چونکە زیاتر ئەو خاتە ناو یاریەکەوانێ، هەر یاریێک FPS بوو زیاتر ئەچیتە ناو دنیاکەی. وای مامە حەمەجیان ژمارە شەشی تۆ. ژمارە شەشی من کاکە ژیر هۆرایزن فۆربیدن وێستە کە بەشی نوێی هۆرایزنە بێ، کە تقریبا یارەکە ناڵێن دەستکارێکی گەورە کرێت لە یاریەکە، بەڵام چاوەڕێم ئەوم بزانم چی لە چیرۆکی یاریەکە ئەگوزەرێت و خاڵی یەکەم. خاڵی دووەمیش یاریەکە gameplay ێکی زۆر باشی هەیە و یعنی gameplay ەکەی وا دێکا دووبارە یاری پێ بکەیتەوە لەبەر gameplay ەکەی. یاری خۆشە وا بێت کە gameplay ەکەی لە ئاستێکی بەرزا بێ، یاریکردنەکەی ئیزعاج نەکە هەموو دقەیەک بڵێ ئادی حەزم لێ بزانم چییە بێت و دوای بیرەکەی تۆڵی gameplay ەکەی ناخۆشە نیکەم ئەم یاریە ئەین حەزەکەی یاری بکەی بەهۆی gameplay ەکەەوە چیرۆکەکە ژێری ئەین زۆر دەرەجەیە کە یاری هۆرایزن کە هیوادارم بە تازەکەشی بۆ شێوازە بێت. ئینشاءاللە هاوڕاین ئینشاءاللە. مامە میر ژمارە شەشی تۆ بۆ ساڵی داهاتوو. ژمارەشی من یاریەکە کە ماماکەم کەیفی پێیەتی، یاری کاکە زاناشتی یاری ستاڵکەری دووە. حەزم لەو شێوازی یاریکردنەیە کە تۆ چکی کیمیایی دیات لە زەوی و جیان تێکەچێت و خەڵک لە ناو shelter ەکان ئایەوێنجا مواردی. بەدەستهێنانی ژیان کەم بۆتەوانێ ئەمێ بزانم بەشی دووەمی چۆنە بێت دانی بەم نەوەیە بۆ گرافیکە بەرزە کە بۆ شێوەیە ببینین یاری Stalker ی دووە. کاتە Stalker دوو ژمارە شەشی مامە میرە مامە زانا گیان ژمارە شەشی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ ژمارە شەشی من یاریەکی Square Enix ە Project Athia کە چاوەڕێ شتێکی گەورەی لێ دەکەم کە بۆ ماوەی دوو ساڵ تەنها بۆ PlayStation ی پێنجە دواتر دێتە پلاتفۆرمەکانی تر. Project Athia بەڕاستی شتێکە نزیکە لە Final Fantasy و شتێکی ئاکشنە شتێکی زۆر گەورەی چاوەڕێ دەکەم وەکو نزیکە لە Devil May Cry لە Final Fantasy لە زۆر شتی شتێکی زۆر زۆر جوان و ناوازە دیارە بەڕاستی چاوەڕێ دەکەم. خۆشەویستان ژمارە شەشی من یاری Hogwarts Legacy ە ئەو یاریەی باسی دنیای هاری پۆتەری دەکە بەڵام لە ڕابردوو پێش چیرۆکی هاری پۆتەری باس دەکە Hogwarts Legacy دەڵێن یاریێکی RPG یە واتە کارکتەرەکەی خۆت بەردەوام باش دەکەی بەهێز دەکەی upgrade دەکەی و بە خۆشت کارکتەرەکە دروست دەکەی چیرۆکی سەرنجڕاکێشی دەبی گرافیکی جوان دیارە هیوادارم یاریەکەش ناوازە دەرچی یاری Hogwarts Legacy ماماکەم بەخێر بیتەوە بفەرموو بۆ ژمارە پێنجی تۆ بۆ ساڵی داهاتوو. یاری ڕقم پێنج Halo Infinite ە ئەمەوێ Halo دووبارە بە گەورەی ببینمەوانێ چونکە لە Halo ی پێنجەوانێ هەولێ Halo ی پێنج Halo ی بەعام شکان چونکە لە دژی Master Chief یاری دەکرد و single player ەکەی وێران کرد Halo ی پێنج بەس چاوەڕێ Halo Infinite م ئەمێ دووبارە single player ەکەی بەرز کاتەوانێ لە لای multiplayer و کێشەی نییە بەڵام ئەوەی زۆر چاوەڕێم ئەوەیە کە کارکتەری Master Chief بەرز بێتەوانێ. Halo فای Halo ی نوێ Halo Infinite مامە حەمەجیان ژمارە پێنجی تۆ. کاکە ژیر ژمارە پێنجی من یاری Hitman ی سێ کاکە میر زۆر جوان وەسفی کرد کە یاریەکە بۆچی زۆر خۆشە باسیوانەی ناکەمەوە دووبارە بەڵام لەگەڵەوەشا گرافیکێکی زۆر زۆر باشتری هەیە ئەمجارە و شوێنی زۆر تایبەتیان تێکردووە وەکو برجی خەلیفە و دوبەی و کۆمەڵە شوێنی تایبەت و ئەچیتە ئەو شوێنانە زەلامێکە کوژی عگال بەسەر و ئەین زیندوێتێکی زیاتری هەیە و کۆمەڵێک لە مینانەی لە وڵاتانی خۆمانەوە ئەبینیت ئەمانە کۆمەڵە شتی خۆشن کە لە یاری Hitman ی تازای بینن عاشقی یاریەکانی Hitman م لە سەرەتا هەتا کۆتایی بە میوزیکیان بە gameplay یان بەوەی کە چەند جارێک دووبارە یەکەیتەوە بە چیرۆکی یارەکەش زۆر ناوازەیە. مامە میرە گیان تۆ ژمارە پێنجی تۆ چییە بێ لە ساڵی داهاتوو؟ لێرەشا ویستم طبعا یاری چاوەڕوانکرێ یانی تۆ یاریەک چەندێک چاوەڕێی ئەەکەیت یعنی ئەتوان یاریە پێش یاری تر بخەی یاریەکە جارێ بە تەکیدی کاتی بڵاوکردنەوەی دیار نییە بەڵام هیوادارم لە سەم ساڵ بێتەوە بڵاو کرێتوانێ یاری Dying Light ی دووە Dying Light یەک زۆر سەرکەوتوو بوو Dying Light ی دووە هەستەکەم gameplay ەکیان پیشان نا زۆر تایبەت بوو یعنی بەڕاستی خستمیە جەوی ئەوانێک کە Dying Light دوێمێ بەو شێوەیە بیبینم stealth ی تیادایە شێواز یاریکردنەکە چەند هەڵبژاردنێک تیاتێ لای من زۆر گرنگە کاریەکە خەتی نەبێ هێڵی نەبێ من ئەبێ ئیلا بوو شێوە یاریەکە بکەم یاریەکەم بە دڵ بوو لە ڕووی gameplay و trailer ەکە بۆیە Dying Light ی دوو چاوەڕوانکراوترین یاریەکان مە نازم گەشتە پلی چەنە ماوەڕێیان. نەوەڵا پێنجەمی پێنجەمی. لایکەنەوە پلی پێنجەم. پلی پێنجەم. مامە زانا گیان ژمارە پێنجی تۆ. ژمارە پێنج یاریەکە کە کۆمپانیایەک تازەیە Kena The Bridge of Spirits یاریەکی تایبەتە بە PlayStation 5 ئەویش و PS4 یش وابزانم دێتن کە شتێکی زۆر زۆر تایبەتە شتێکی زۆر جوانە جیهانێکی زۆر زۆر ڕاقیە ئەو یاریە کاتێک پیشاندرا هەتا ئێستا خەڵکێکی زۆر ستایشی دەکا خەڵکێکی زۆر زۆر چاوەڕێی دەکا منیش ئەو شێوازە یاریم زۆر حەز لێ دنیایەکی دارستانی ڕەنگاوڕەنگی کارکتەرێکی زۆر جوانی لە لینکی دەچێت لینکی و با بڵێن ئەوەی کە زێڵدا هەیە شتێکی زۆر زۆر شاز و تایبەتە چاوەڕێی ئەو یاریە دەکەم بەڕاستی لە PlayStation. هاوڕێیان ژمارە پێنجی من یاری Halo Infinite ە هەرچەندە من مێژوویەکی زۆرم نیە لەگەڵ یاریەکانی Halo بەڵام کاتی خۆی لەسەر PC Halo کۆنەکانم زۆر عاشقی بووم بەڵام Halo چوار و پێنجم تاوەکو ئێستا نەکردووە بەڵام بڕیارم داوە پێشەوەی Halo Infinite بێ Halo چوار و پێنجش تاقیکەمەوە single player ەکەی ئینجا بێمەوە ناو جەوی Halo بەگشتی یاریەکانی Halo پێ سەرنجڕاکێشە و چیڕۆکی Master Chief سەرنجڕاکێشە بەلامەوە هیوادارم Halo Infinite لە ئاستی چاوەڕوانی ئەو gamer انە بی کەوا عاشقی یاریەکانی Halo نە خۆشەویستان دێینە سەر ژمارە چوار نزیکە بینەوە لە ژمارەی ژمارە مهمەکان کە زۆر چاوەڕوانیان دەکەین مامە ئاکام ژمارە چواری تۆ یاخود چوارەم یاری کە زۆر چاوەڕوانیەکەی لە ساڵ داهاتوو چییە بێ؟ لەمەیانە تەئکید ئەم جاریان State of Decay سێیە ئەمە جارێ کە دەرنەچوە ڕێگەین trailer ەکەی زۆر trailer ێکی عجیب بوو بەڕاست کە سێرم کرد نەمزانی State of Decay. مەجموعەیە وردە کێشەی هەیە ستەیت ئۆف دیکەی ئەو مەجموعە وردە کێشەیە تەواو کەنی تر بەرد بەجدی ئەبێ بە ئەڵتمت سرڤایڤڵ زۆمبی گەیم تۆزێ aiming و شتەکەی مەزبوط کەنەوانێ چاوەڕێ ئەوەم و تاو بۆ جیلی داهاتوو. مامە حەمە بفەرموو ژمارە چواری تۆ بۆ ساڵی داهاتوو. کاکە ژیر ژمارە چوار یاری هاگوەردس لێگەسی کە یاریەکانی هاری پۆتەر پێشووتر کردومانە زۆر خۆش بوون حەزەکەم لەو ستایلە ببینمەوە بۆ شێوازە بێ بۆ جوانیەوە بێ کە یاریەکەمان کردووە جا لە ناو قوتابخانەکە و کۆمەڵێک شتی زۆر و سحر و یاریێکی جیاواز یاری جیاواز عین زۆر خۆشە کە چاوەڕێی بکەیت تاقیکەیتەوە ئەبێ بەردەوام تاقیکەیتەوە جاوانەشی کە ئێستا سێرمانەکەن توانن سوود لەم لیستانە وەرگن کە تاقیکەنەوە لە ساڵی تازەیە بۆیە ئەڵێم ئەو هاگوەرس لێگەسیە زۆر خۆشە بێت. هاگوەرس لێگەسی مامە میر بفەرموو چوارەم یاری چاوەڕوانکراوی تۆ بۆ ساڵی داهاتوو. باشە ئەوە یەکێ لە هاوڕێیان وتی مە پشیلەکە بینیم زانی جوانە وڵی جوان نییە لە ڕووی شکڵەوانێ گاز نەگرێ باشە چونکە شوێنی گەرم و خۆشە گازە گرێ گەر ئەزاجی کەم ئەوەتا بەڵام خۆم زۆر خۆشمەوێ لەگەڵمانە لە ماڵەوانێ ناوی هەیە؟ ناومان ناوە ناوێکی کوردانە بێ بە هەر لە خۆی نزیک نەبێ لە خۆی دەرچێت و ناوی ئینگلیزی لێن ناومان ناوە پشیل پشیل یعنی نزیکە لە پشیل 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 یاری من یاری بەشی نوێی یاری گادۆڤوار کە ساڵی ئەم ساڵ بڵاو کردوانێ بەڵام جارێ طبعا ئەو ناوە ڕاگنەرۆک نییە طبعا ناوەکە تەنها با بڵین title ێک بوو کە لە کۆتایەکەی بوو جارێ بە فەرمی ناوی بۆ دەستنیشان نەکراوە چاوەڕێیەکەم وەکو ماماکان وتێمێ بزانم چیرۆکەکە چییە چۆن تەواوە بێ ئایا لوکی گەورە ئەبێت ئایا ئەو شوێنی باوشێگرێتەوانێ و هەتا دوایی؟ لە کەناڵەکەم ئێستا دەکەم من. هەڵم گرتبوو بۆ ئێستا بڕواکۆ PS خۆشە لە ئەخیرا لەگەڵ لوکیا ئەچنە ناو. ئێ باشە کولێ کولێت spoil نەبووە تا ئێستا پێم سەیرە. بەخوا spoil نەبووە سوێند بەخوا spoil نەبووە واللهی بە هەموو یاریەکە دوو دەقەم نەبینی بوو بەڕوا بکە. والله میمە spoil نەبووە بەخوا. کاتە هیچ شێوازێک. ئەوە قوڵە چیرۆکەکەی ئەوەی من باسم کرد هیچ نییە خۆ هەر دوانە دوکان دەرەکەم خۆی. ئەگەر لێم spoil ببا جار هەبووە شتم لێ spoil بووە یعنی خۆم یعنی نازانم چۆن بڵێ hypnotize دەکەم خۆم تەنوین موگناتیسی دەکەم لە بیر خۆم دەبێت کاتێکی زۆر زۆری دەدەمێ لە فیلم و شتی واش پێ ساڵ 6 ساڵ نایکەم تا لە بیرم دەچێتەوە spoil ان کرد ئەگەر شتێک زۆر حەزم لێ ئینجا ئەوە کێشەیە. کاتە چوارەم یاری تۆ چییە بێ؟ چوارەم یاری من بەڕاستی ئەو هاری پۆتەری باستان کرد هاگوەرد لەگەسی بە بیرتان هێنامەوە هاری پۆتەر لە ژیانی بەڵام هەو نییە هاری پۆتەر شتێکە دەبێت لە ناو لیستەکەی بەڵام چونکە تازە لیستەکەم نووسیە پەشیمان بوونەوەمان نییە یاری چوارەمی من یاری فەیبڵە فەیبڵی تازە کە سەر بە ئەکسبۆکس دەبێت بەڕاستی یاریەکی ئارپیجیە فەیبڵ فەیبڵ دوو بە تایبەتی سێنا هەندێک ئەویان کرد بەڵام ئەکیدم کە فەیبڵ ئەو سەردەمی زێڕینی خۆی دەگەڕێنێتەوە بۆ فەیبڵە تازە شتێکی زۆر زۆر عەجایبی ئارپیجیە یاریەکی زۆر ئاوازەیە خۆتان بینیتان تیزەرەکەی گرافیکێکی زۆر غەریبە چاوەڕێ شتێکی زۆر گەورە دەکەم لە فەیبڵ بە جدی ئەنجا ئەوە فەیبڵماندا. کەواتە فەیبڵ من وەک خۆم چوارەم یاری چوارەم یاری کە زۆر چاوەڕوانی دەکەم یاری هۆرایزن فۆربیدن وێستە یاری سەرنجڕاکێش و بەشی یەکەم زۆر عاشقی کارەکتەری ئاڵۆی بووم جیهانەکەم پێ جوانە جیهانێکی داهاتوویانە داهاتووی زۆر زۆر دوور کەوا تەکنەلۆژی ئەوەندە زۆر پێشکەوتووە ئاژەڵەکان بووینەتە ڕۆبۆتێکی زیندوو شش سەرنجڕاکێشە بەشی دومیشی هیوادارم سەرنجڕاکێش بی دێنە سەر ژمارە سێ ماماکان بفەرموو سێیەم یاری کە زۆر چاوەڕوانیەکەی لە ساڵ داهاتوو چییە بێ؟ یاری ستار فیڵدە یاریە RPG تازەکەی کۆمپانیای بێثێسدا یەکەم جار لە دوای فۆڵاوتی سێوانێ نیو ڤێگەس دوای ئەوە سکایرم جا دوای سکایرم فۆڵاوتی چوار لە فۆڵاوتی چوارەوانێ چاوەڕێی یاریەکی ستۆری تازەی بێتێزداین کۆمپانیای بێتێزدا خۆتان زان یاریەکانیان چۆنە هەر ساڵ لە دەرچێت مؤهلە بێ بۆ باشترین یاری ساڵ بۆیە ئەم جارە چونەتە ناو فەزاوانێ ئارپجەکە لە یای و بزانین چۆن دەرەچێت. ستارفیڵد مامە حەمە سێم یاری تۆ. سێم یاری من ڕێزیدنت ئیڤڵی هەشت ڤیڵیج بە جدی ڕێزیدنت ئیڤڵ هەمووی شازە هیچ باسی ئەوە ناکەم کە چەنە زەخمە ڕێزیدنت ئیڤڵی هەشت چاوەڕوانیم بەو ستایلەی کە لە ڕێزیدنت ئیڤڵی حەوتا بینیمان بەو ستایلە بە نایابتر بیبینینەوە لەناو ڤیڵیجێکە. مامە میر گیان ژمارە سێی تۆ. ژمارە گەیشتە سێ؟ گەیشتە سێ. زۆر خێر. لای من ژمارە سێ ئاوتلاستە یعنی یاری ئاوتلاست ئەوەی ئەگە بینەری یوتیوبی کوردی بێ ئەزانێت کە ئێمە لە بەشەکان لە سەرەتاوە دەستمان پێکرد و ئێساش خەڵک دەڵێ ئەگە بەشی تازە هاو بیکە بۆیە بەڕاستی چاوەڕێ یاریاکەم چونکە هەم یادەوەریم هەیە لەگەڵیا هەم بەشێکی گەورە بوونی کەناڵە و یاری دەستی پێکرد کەمە ئەو جۆر یارە ترسناکانە بکەین و پیشانی بینەری بین بۆیە چاوەڕی بەشی یاری نوێی ئاوتلاسەکەم و شەڵایکین بە وەک تروش لە کەناڵ. ئاوتلاست مامە زانا ژمارە سێی تۆ. ژمارە سێ من ئەو یاریەی کە سەردەمی لە نینتندۆ 64ەوە هەبوو پێرفێکت دارک دوایە لە ئێکسبۆکسەوە هەبوو ئێستا ئەو کۆمپانیە زەخمە عەزیمەی کە مایکرۆسۆفت دروستی کردووە کە پێکهاتووە لە دیڤلۆپەری پەرەپێدەری زۆر زۆر غەریب و عەجایب و زەخم لە هەموو کۆمپانیا زەخمەکانی سۆنی و ئەولا ئەولا و ڕێدێد و با بڵێن هەموو لایەک ئەو کۆمپانیانە هەمووی پێکەوە ئەو یاریە ئەو ئایپیان تازە کردەوە بە شێوازێکی زۆر گەورە چاوەڕێ شتێکی زۆر گەورە دەکەم لە پێرفێکت دارک بەڕاستی چونکە دەبێت سەیری پەرەپێدەرەکان بکەینەوە گرینگە و پارەیەکی زۆریش لە ئینشتیف سەرف کراوە لە کۆمپانیاکە مایکرۆسۆفت گرنگێکی تەواوی پێدەدا وەکو دیوارێکی خۆی دایناوە بەرامبەر سۆنی چاوەڕێ شتێکی گەورە دەکەم لە پێرفێکت دارک. پێرفێکت دارک هاوڕێیان ژمارە سێی من یاریەکی نوێی ئایپیەکی نوێی پلەیستەیشنە بە ناوی ریتێرناڵ باسی ئافرەتەکی دەکات دەستە سەر هەسارەیەکی دیکە تووشی تایم لوپەکی دەبیتن کە دەمری و دووبارە دەی بگاتەوە سەر هەسارەکەی دووبارە شەڕ بکە بۆ ئەوەی ژیانی خۆی ڕزگار بکە وەکو فیلمێکی سایفای دێتە پێش چاوم سەرنجڕاکێشە و زۆر زۆر هۆگری ترەیلەرەکە بووم پێم وایە سەرنجڕاکێش دەبی و پێم وایە ئایپیەکی نوێ دەبی و بەشی دیکەشی لێ دروست دەکەن گەر قازانجێکی باش بەدەست بێن یاری ریتێرناڵ ترەیلەرەکانی زۆر زۆر سەرنجڕاکێشن خۆشەویستان دێنە سەر دووەم یاری ماماکان بفەرموو دووەم چاوەڕوانکراوترین یاری تۆ بۆ ساڵی داهاتوو چییە بێ؟ پێش ئەوە دوو یاری دێثلوپ و ڕیتەرناڵ هەستەکەم ئەو دوو یارە لەک نزیکن زۆر زۆر لێک نزیکن سەرکەوتوش نابن والله من ئەو ڕیتەرناڵ هیوان بەرزە هیوان بەرزە بۆ ڕیتەرناڵ من هەردووکیان دەڵێم سەرکەوتو نابن. ئەو هەستەم هەیە بۆ ئەو دوو یاری لەو یاریان لەو لیستانەی کە باستان کرد یاری دووەم لای من ماس ئیفێکتی پێنجە ماس ئیفێکتە تازەکە کە بەم ئەخیرانە تیزەرەکەی تەواو بوو دووبارە ئەوانەی حەزیان لە یاری ئارپیجیە بچن زنجیرەی ماس ئیفێکت کەن بەڵام واز لە ئەندرۆمیدا بێنن یاریەکی زۆر زۆر بەقوەتی پڕ و چڕی RPG زۆر خۆشی خوافی. مامە حەمە بفەرموو. دووەم چاوەڕوانترین یاری کە چاوەڕی بکەم یاری فارکرای شەشە عاشقی یاریەکانی فارکرایم و زۆر نایابە و زۆر شازە و زۆر پێرفێکتن فێرست پێرسنە حەزمەکرد ثێرد پێرسنێکشم لێ ببینە بەڵام بە جدی زۆر شازە ئەم جارە پێم وابێت کەمێک ویستویانە گەورەتریشی بکەن یاریەکە کارەکتەری گەورەیان خستووە تێکردووە و شتی باشتریان بە حساب بۆ ئەنجام ماوە هیوادارم غەڵەتی تیا نەکەن چونکە تۆزێک ئەو کۆمپانیای حەزی لە غەڵەت هەیە دەیەوێ غەڵەتکە بەڵام هیوادارم غەڵەتی تیا نەبێ وەکو بەشەکانی پێشووی خۆش بێ بە تایبەت چوار سێ ئەوانە زۆر خۆش بوو کۆنەکانی دوو زۆر نایاب بوو. کەواتە فارکرای شەش. مامە میر ژمارە دووی تۆ چیە بێ؟ من هەواداری یاری رزنت ئیڤڵ نیم بەڕاستی حەزم پێی نەبوو هەر لە کۆنی شوان لە کاری پلێستێشنێک شوانێ بەڵام کە بەشی حوتم کرد سیستمێکی پێبەخشیم کە ئاوام سیادرۆک و من پێم قوبڵوانێ سا زۆرێک ناهاوڕابن لەگەڵما بە تایبەتی لەوانێ کاکە زانە و هەنێک کەس لە با بڵێن بینەرانیش بەڵام دڵاستۆ بەڵام رزنتی بڵێ حوت ئەو فێرست پێرسنەی کە پێیان ئەو جەوە ئەو سەرەتای چیرۆکە زۆر نایە بوو کە ئەیبەستنەوە بە هەنێ لە بەشە کۆنەکانی تر بۆیە چاوەڕێ ڕێزنت ئیڤڵی هەشت ڤیڵجەکەم کە تەواوکەری ئەو جیهانێکی گەورەتر مەسافێکی زیاتر بسوڕێموانێ ترسێکی زیاتر و هەنێک کائینی تر بێجگە لەوەی کە دروست کراوە تایەتی واتە پیاوی گورگی و کەسێکی مشاویدی با بڵین ساحر و هەریەکە و لە ناوچەیەکە و یاریی تاریکی چۆنەڵی واتێکە خەریبی ینی خات تێکەڵاو یاریەکەوانێ پێشتر حەزم لێ نەبوو بەڵام لە حوتوانێ حەزم پێ کرد چاوەڕی بەشی هەشتەمەکە بکەین شەڵا ئەگەر بەشی حوتەم تاوکەم بەشی هەشتەمیش بۆ وەڵکترو لە کەناڵ تاوکەم هەردوو بەشەکە. مامەزانە بفەرموو دووەم چاوەڕوانکراوترین یاری خۆت بۆ ساڵی داهاتوو. هەمان شێوە یاری ڕەزدەن ئیڤڵ هەشت ئەگەر بێت و ثێرد پێرسن باە بێگومان یەکەم دادەنا بەڵام من لەگەڵ وەی کە. لەبەروەی کە لەگەڵ Resident Evil گەورە بوومە لە 98 لەگەڵ Resident Evil ی دوو کە هات 150 جار ئەو یاریەم تەواو کردووە بە ژماردن. 150 جار بەڵێ. Resident Evil ی یەکش هەموو Resident Evil ەکان زۆر زۆرم کردو تاکە یاریە کە دووبارەم کردوتەوە. لەگەڵ وەی کە زۆر تووڕە بووم کە کردی first person، لەبەروەی کە خۆش نییە character کە زۆمبی گازی لێ نەدا لەبەر چاوت character ەکەی نەبینی خۆش نییە، بەڵام هەست دەکەم هەشت لە هەفت زۆر خۆشتر دەبێت. یعنی هەست دەکەم لەبەروەی چیرۆکەکەی زۆر بەهێزە، لەبەروەی character ێکی کۆنیان هێناوە کریس تێکەڵی دەکەن بە character ێکی نوێی ئیتەنی Resident Evil ی هەفت کە تازەیە، لەگەڵ وەی هەروە بە ڕوویەکی ترەوە character ەکە دەبینین با بڵێن خۆی کریس. نامێ spoiler ی کەم، بەڵام ئەو شتانە لە trailer ەکانم کە زەبینی spoiler نییە. من چاوەڕێ شتێکی زۆر شاز دەکەم، هەز دەکەم درێژتریش بیت چونکە هەفت کەمێک کورت بوو و شێوازی کۆنیشی هێناوە، قەڵا و شتی وا و پەزڵ و شتی وا پێدەچی بگەڕێتەوە ناو یاریەکە. تێکەڵەیەکە لە کلاسیک و لە ڕعب و لە شێوازی تازە. Resident Evil. مامەزانە سیری Resident Evil هەمووی بکەن، هەمووشی داناوە لەسەر ئیزنی کاکە ژیر. بێگومان بێگومان بێگومان. هاوڕێیان ژمارە دووی من لەوانەیە دەتان تووڕە بن لەگەڵ ئەو قسەیان، بەڵام Far Cry 6 دەبین، دووەم چاوەڕوانکراوترین یاری من ساڵ داهاتوو. من عاشقی یاریەکانی Far Cry مە، بەڵام ئەو جارە کە ئەو ئەکتەریان دانایە جانکارلۆ ئێسپەسیتۆ کە خراپەکاری گەورەی زنجیرەی Breaking Bad ە، من Breaking Bad پێم وایە باشترین زنجیرەی تەلەڤزیۆنیە لە مێژوودا، ئەو کابرایش سەبەبەکە لەوەی کەوا باشترین زنجیرەی تەلەڤزیۆن لە مێژوودا. بێگومان هاتیتە ناو یاریەک کە دەوری دیکتاتۆرەکی دەبینی، زۆر چاوەڕوانی بە دەمێ بەیانی بیکەم. لەوانەیە ژمارە یەکشم دانابە، بەڵام بێگومان ژمارە یەک ئەوە دەستکاری ناکەم، لەلای من زۆر پیرۆزە. Far Cry 6 یاریی نایاب نایاب دەبی، هیوادارم، هیوام بەرزە Ubisoft شتێکی ناوازەمانە بە دروستکە. هەرچەندە هاوڕامە دەڵێن کەوا دەبێت third person یش تێدا بایە، بەڵام Ubisoft چی وتێ؟ دەڵێ لە cutscene ەکان third person ە، بەڵام لە gameplay first person ە، واتە لە کاتی دیمەنەکان خۆت دەبینی، character ەکەی خۆت دەبینی، بەڵام لە کاتی gameplay هەر first person دەبی. هیوادارم یاریی ناوازە دەبی، هیوادارم وەک Far Cry سێ بی کە من عاشقی Far Cry سێمە، خراپە کارەکەی زۆر زۆر ناوازە بوو. خۆشەویستان دێینە سەر ژمارە یەک، ژمارە یەک چاوەڕوانکراوترین یاری ساڵی داهاتوو لە لای ماماکەم دەبێت چی بێ؟ بەڵام ساڵی داهاتوو مەبەستمان ساڵی داهاتوو مستەقبەلە، بە ساڵی داهاتوو ناگرێتەوانێ. بالضبط. ئێستا بە ساڵی شەش و ئەی شەشۆمانە confirm نەکراون بە مەزبوطی ئازیزان، بۆیە ناخرێتە ئەم لیستانەوانێ. بێگومان. بەڕایەوە چییە؟ واللهی ئەکیدم یاریەکی یان استراتیژیەکی استراتیژیەکی چیرۆکێکی ڕا استراتیژی ناکە، حەزی لە یاری RPG زیاتر. واللهی بڵێم چی؟ دەی دەی. Stalker. Stalker دوو. Stalker ی دوو. ئارۆڵا ئایزان Stalker ی دووە. ئەو یاریە من ئا، بازانم. ئەم یاریە یاریەکی زۆر سەقەتە، یاری Stalker یەک باشە، بەس بە mod کردن و مەزموعێشتی تر هەیە لە 800 پلەی یاریەکە گۆڕێ، جا جەوێکیش پێ ئەبەخشێک کە جەوێکی زۆر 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 تایبەتە. خەریکی artifact کۆکردنەوە و anomaly نەوکوژێت و سەق دواتەکەوێت و ئیتر ئەها یەک environment ە لە خۆیان ئەژی و ئیتر بە setting ێکی جوانتر و گرافیکێکی جوانتر و شێوازێکی خۆشتر بێتە بەردەستمان، چۆن چاوەڕێی ناکەین؟ بۆیە بۆ من Stalker ی دوو چاوەڕوانترین یاریمە. مامە حەمە چاوەڕوانکراوترین یاری تۆ بۆ ساڵی داهاتوو بەسەرەوە چییە بێ؟ نەکەی نەکەی بە cover ەوە ها، بەخوا بە سیدیەوە ها. وەکۆ نەزانن God of War ی نوێ کە شەڵا دەربچێت و یاری پێ بکەین و پێکەوە لەگەڵ ئەو خەڵکە دابنیشین و بزانین چی ڕوو ئەیا بەسەر کرێتەوە ساو کەشفی ناکەن کە چیە. بەڵام God of War ی نوێ من چاوەڕێکەم لە سەرو هەموو یاریەکانەوە و لە سەرو هەموو یاریەکانی شوێ لە لای من وەکو خۆم. بێگومان God of War ی نوێ. مامە میر خۆ چییە شتێ بڵێ کاکە؟ وەڵاهی پێشبینی چی بکەم؟ Halo، پێشبینی Halo دەکەم وەکو خۆم. Fallout. Fallout Fallout مان دانابێ، بەڵام ئەدی Mass Effect. من پێشبینی پێشبینی Halo ی دەکەم، حەز دەکەم Halo ی هەڵدەبژێری. واللهی یاریەکە لەوانەیە هەر هیچ تاکید مە چوارتان بەلاتانەوە سەیرە بێت و بینەرانیش، یاری Far Cry شەشە و لەبەر like. هۆکارێک. ئا لەبەر هۆکارەکەی کاکەژی گۆستافۆ فرینگ یەکە لە دیارترین کەسە دیارەکانی series ە ئەمریکیەکان. Villain ێکی زۆر سەیرە یعنی ناتوانانی ڕقی لی بێت کە کابراکی خراپ هەمان شێوە ڕێزش لە هەنێ بیر و ڕای ئەگریت. ئێستا حالیەن جیان کارلۆس پەسیتۆیەت لە Far Cry شەشا ئەیبینی و لێشا villain و دیکتاتۆرە. بەستنەوەی من بەم کارەکتەرەوە یا بینینی series ی Breaking Bad وای کردووە کە من چاوەڕێم یاریەکەم و پێشتریش بەڵێ من حەز بیارەکانی Far Cry شەشە بەشی دووە بەشی سێیە New Dawn ە پێنجە Blood Dragon Dragon Blood شتێکی بوو لەگەڵ کۆڵێک بوو لەگەڵ بەشێکی تریا هاو ئەم هەموو بەشەم کردووە ئەنجا ئەم بەشەش بێت و بەم گەورەیە و ئەم ئاکتەری تیا بێت یەکێکە لە چاوەڕوانکراوترین یاریەکانی من بۆ ساڵی 2021 ئینشاءاللە. انشاءاللە مامە زانا چاوەڕوانکراوترین یاری خۆت بۆ ساڵی داهاتوو بەسەرەوە چییە بێ؟ من هاوڕام لەگەڵ کاکە حەمە وابزانم تۆش وا دەبی. God of War ی تازە. سیانەیەکیان گرتووە ئەمە چەنی بەسە؟ سەر یەکەوە. بەڵێ بۆچی من Fallout م لە ناو ئێرە Far Cry م دانەنا؟ پێتان بڵێم لە ناو لیست هەیە هەیە لە لیستی وەکو باسی کرد کاکەمیر لێرە نابێت ژمارە دانێن ڕاستی ئەوانە چاوەڕوان کراوترینن چونکە لیستەکە گە بژمێری زیاتر ماوە بۆ نمونە Callisto Protocol زۆر چاوەڕێ دەکەم وەکو Dead Space ە یاری Bayonetta سێ لە Nintendo Switch با بیرمان نەچێت یاری Metroid Prime 4 لە Nintendo Switch با بیرمان نەچێت ئەوانە هەموو چاوەڕێ دەکەم من ئەوانە شتی زۆر زەخمن بەڵام God of War لەو لەحزەیەدا لەو کاتەدا لە لیستی لە top لیستمە بەڕاستی God of War ی نوێ. کاری من ناکەم. God of War ی نوێ هاوڕێیان چاوەڕوانکراوترین یاری منیش بێگومان God of War ی نوێیە هیچ قسەی تێدا نییە لە کنە من یاریە پیرۆزە لەلام یعنی وای لاتوە بڵێم پیرۆزە لەلام God of War کرەیتۆس. ماشەڵڵا ماشەڵڵا ئەزانم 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 ئەگە یەکێک مەسەلەن دەیارەکەی تێنەگا یعنی نەک تێنەگە یاریەکەی نەکردبی ئەو عشقی لە بۆ دروست نەبووبی ئەستەمە. نا تێناگەین دەست خۆش. نا نا بێگومان ئەو یاریانەی ماماکەم هەڵی بژاردووە بزانم پەیوەندی بەوەی هەیەکەوە عاشقی PC یە ئەو یاریانەی من هەڵم بژاردووە پەیوەندی بەوەی هەیەکەوە من عاشقی console م و console بەکاردێنم زیاتر و مامە میریش تقریبان تێکەڵەیەکی هەردوو لایە بەڵام زیاتر بۆ لای PC یە مامە حەمە بێگومان console ە مامە زاناش زیاتر یاریەکانی console ە. بیر و ڕای جیاوازمان هەبوو هەریەکەمان یاری جیاوازمان هەڵبژارد و جوانی ئەو جۆرە ڤیددیوێش لەوەیەکەوە بۆچوونی جیاوازمان هەبی و یەکتری قبول کەین بێگومان و سوپاسی هەر هەمووان دەکەین بێگومان لە بۆی بە سەراحەت قسە دەکەین بە جوانی قسە دەکەین بێ ئەوەی تانە و تەشەنە و هەر شتێک بکەین لە بۆچوونەکانی یەکتر. خۆشەویستان ئەوە هەموو ئەو یاریانە بووکەوە لە 2020 و 2021 ئەوەی بکە هەڵمەبژە وەکو باشترین یاری 2020 و ئەو یاریانەی کە زۆر چاوەڕوانیش دەکەین وەکو 2020 21 یا بەسەرەوە. خۆشەویستان پێشەوەی بینە کۆتایی live stream ەکە ئێستا هەر کەسە و بە شێوەیەکی کورت دەمەوێت باسی پلانەکانی خۆی بکە لە ناو یوتیوب چییە بێ بۆ ساڵی داهاتوو ماماکان بفەرموو پلانە چییە بێ حەزەکەی چی بکەی لە ساڵی داهاتوو لە ناو یوتیوبی کوردیدا؟ طبعا وەکو پلان هەر وەکو خۆمان بەردەوامە بین بەس ئیحتیمالە ئیش لەسەر وێبسایت ئەەکەین کە فەیسبوک و یوتوب ئەم لاولا و زۆر لەگەڵاکەن هەتا کەناڵەکەش زیاتر گەورە بێ زیاتر شەڕێ پێفرۆشن بۆیەوە سایتەکە primary ە حالیەن ئیشی لەسەرەکەین دوای ئەوە پڕۆژەی کەمپیوتەرەکەت بناسە ئەوەش بەڕێوەیە ئیتر ئەگەر سەیری ئەو پڕۆژەیە بکەن هیچ پرسیارتان نامێنێت لەسەر کۆمپیوتەر پرسیارتان نامێنێ بەڵام زۆرترین شتەکان دەربارەی کۆمپیوتەرە زان وەکو console ێک ئەتوان لە کۆمپیوتەر شارەزا بن بەعام وەرە بیریشتان نەچێت 26 مانگ کە ئەکاتە دوو سبەی event ی کەیسی 2020 پەخش ئەکرێت تیا 26 خەڵات دابینەکرێت بۆ ئانی وێنەی setup ەکانیان نردووە لە ئێستا submission تەواو بۆ ناتوان چیتر ڕسم بنێرن هەموو ڕسمەکان گەیشتووە بۆی ئەو event ە ئەکرێ و پێش سەری ساڵیش event ی باشترین hardware ەکان ئەکرێ دووبارە ئاگادار بن و ئیتر لە ساڵی دات و توریشا لەگەڵ چەند شوێنێکدا ئیش ئەەکەین بەڵام بە ئەوە 100% لە سەد لەسەر ڕێ بکەین لەسەری ئەجا ئیش لەسەرەواکەین. مامە حەمە گیان پلانی و کاری تۆ چییە بێ لە ساڵی داهاتوو یاخود گۆڕانکاری چییە بێ لە ساڵی داهاتوو لە ناو channel ی حەمە کوردش؟ وەڵی مامە ژیر من دوێنێ شەو ڤیدیۆیەکم record کردووە کە ڤیدیۆیەکی تایبەتە لە 2021 کە چی ئەەکەم زۆر باسی شتەکان ناکەم بەڵام لەبەری کەناڵەکە بە حکومی کە gameplay زیاتر. بابەتی gameplay بین هەر یعنی نایگۆڕین بەو style ە ڕۆین بەڵام یاری زیاترەکەین یاریەکان خێراترەکەین و ژێنووسی زیاتری تی ئەەکەین بۆ ئەوەی کە زیاتر چێژی لێ ببینین ئەو یاریانە ئەەکەین کە پێویستە بکرێن و نەکراون کە زیاتر لە ڕابردووە نەکراوە و یارانە شەکەین کە دەرەچن تازە لەم لیستانەی کە باس کرا. بێگومان. مامە میر پلانی تۆ چییە بێ لە ناو یوتوبی کوردیە لە ساڵی داهاتوو لە channel ی کوردش گەیمەر؟ بەداخەوە من قسەیەکەم بەڵام ڕاستان پێ بڵێم نامێ بڵێم پلانم هەیە نامێ بڵێم ئەوەکەم چونکە بەڕاستی ئەم ساڵی من زۆر بە زەحمەتیا بڕی دوور و نزیکەنی هاوڕێ یوتوبەرەکان هاوڕێنزەکان ئەزانن بەڵام من هەر جارێ میز کارێ بکەم شتێک هاتە پێشەوە ناخۆشیێک هاتە پێشەوانێ کە بەڕاستی ئەتوانم بڵێم شێوازی ژیانی منی لە ئەبەرتەر چەنە من لە ڤیددیوگانە دەرناکەوێ یان نەموتویان باسم نەکردووە بەڵام ڕاستان پێ بڵێم ناتوانم بڵێم ساڵی 2021 چیەکەم چونکە ئەترسم شتێک بێتە پێشەوانێ ئەوە هەمی تێک بات پلانم زۆرە ینی هیوام زۆرە ئەمەلم زۆرە بەڵام لە ئێستاە هیچ شتێک نییە کە بەڵێ دام ناوە چی ئەەکەم و چی ناکەم بەڵام بە حکمی ئەوەی کە ئەترسم سەراحەتەن شتێک بێتە پێشەوانێ بەڵام لامو حاڵەتگانە سواز بخوا الحمدلله طبعا هەر شتێک بێتە پێشەوە بەخۆشی ناخۆشی هەر عبرەت و با بڵێم هۆکارێکی خۆی هەیە کە ئەمە هاتۆتە پێشەوانێ بۆیە من ئەوەی ڕاستی بێرەتوانم بڵێم خوا ئاسانی کە. ئینشاڵە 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 پلانەکانە هەموو بەدڵی خۆتە بێ هەموو شتێ بەدڵی خۆتە بێ ئینشاڵە مامە زانا پلان و کاری تۆ چییە بێ یاخود گۆڕانکاری تۆ چییە بێ لە ساڵی 2021 ئاگادارم ئاگادارم. وەکو کاکە میر گوتی ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا. نەڵێ بەیانی چی دەکەم من ئێمە بەڵام بەس پلانەکانت دادەنێ نابێ ژیانی ڕاگری ئیشاڵا ناڵێین بەیانی چی دەکەین بەڵام پلانم زۆرە ئیشاڵا بەڵام یەک شت هەیە لێرە خەڵک دەمێ بینەران خۆشەویستان بزانن کە مەعاناتی یوتوبەرەکان لە پشت کامیرە چ ڕوودەدات بەڕاستی زۆر زۆر زەحمەتە تۆ لەوانێ نەزانی من بە ڕاکردن لە ماڵەوە ڕاکەم لە کاتی ناخواردنی دەوامم ئیشم پێم ڤیددیوکەم تەواوکەم و مۆنتاجەکەم بکەم لە پەنا دوارێکیدا هەموو ئەو شتانە ڕاستە لە مۆبایلی وەرەوە PC لە PC بڕۆوی لەوێ بڕۆوی مناڵ و ماڵ و ئەجە هەر یەکە بە جۆرێک معاناتی هەیە من لەو لایە و ساڵە دایکم لە دەستدا لەو لایە ینی زۆر ناخۆشە لە لای هەموو ئەو شتانە زۆر سپاس ینی معاناتی زۆر زۆرەک هەیە شتێکی یعنی زۆر جارم بم دەڵێن ئەوە چی بۆ ستۆدیۆی تەواو نەکرا باسی دەکەی نازانی کاکەوە لەوانەیە تۆ لەوانی مادی دەوێت ئیش و کاری دەوێت جاری وای وەستایەک شتێکت بۆ دەکات دوو هەفتە مانگێک بۆ تاخیر دەکات ینی معاناتمان زۆرە شتەکانەوە بە ئاسانی نییە کە ئێمە وەکو مۆزێکی سپی دەکەین و یاخود بڵێن شتێکە پاکی دەکەینەوە لە کۆتاییدا هەوڵ دەدەین باشترین شت بکەین ئەجا بە quality هەمومان حەزمان لێ باشترین quality باشترین شت پێشکەش بکەین بەڵام هەمووی ڕۆژ بە ڕۆژ بەڵام لە خوا بە زیاد بیت ئەگەر دیقەت بن یوتیوبی کوردی زۆر زۆر پێشکەوتووە زۆر زۆر بەرەو پێش چوە لە هەموو بوارێکەوە هەست دەکەم و ئەوە شتانەیە کە من دەیکەم ئەوەیە کە ئیشاڵا ستۆدیۆکانم دانەیەکیان تەواو بووە خۆی چوار دانەیە هەر یەکێ و لەسەر بوارێکە و بواری تەکنۆلۆجیا لەگەر gaming بەردەوام دەبم gaming 180 هەفتای کەناڵەکەمە تەکنۆلۆجیا 130 کەناڵەکەمە بەڵام بەدام ناوە بە شێوازی جیاواز بیکەم کە نەکراوە تا ئێستا لە review ی TV مۆبایل و ئەو شتانە کە شتێک بی ئەویش متعەی هەبی و لە دوو شتێکی وا دەگەڕێم کە خەڵک حەزی لەبی بێزارکەر نەبێت ئەو شتانەی کە دەیکەم و بەو شێوازە جارێ بەردەوام انشاءالله هەمووی بەدڵی خۆت دەبیتن خۆشەویستان بەخێراتنی هەموو ئەو کەسان دەکەین کە لە یوتیوبەرە خۆشەویستانەی لە live chat لەگەڵمانن بیکەی کلیپ مامۆستا مامە بیرواڵە بەخێر بێن هەرمووتان خۆشەویستان وەکو وەکو پلانی خۆشم وەکو channel ی ژیر ڤیدیۆکم بڵاو کردو زیاتر باسم کرد بەڵام بە کورتی لێرە پێتان بڵێمەوەیە من جگە لە video game کە من زیاتر gameplay م زۆر زۆر کەم دادەنێم زیاتر review ە شەرحە زانیاریە هەواڵە لە ڕووی تۆزێک ڕۆژنامەوانیەوە سەیری شتەکان دەکەم باسی دەکەم بەڵام بڕیارم داوە کەوا باسکردنی فیلم و سینەما و review ش کە پێشتر لە فەیسبوک دەم کرد ئێستا دەهیمە ناو یوتیوب لە ناو یوتیوب دایدەنێم زیاتر هەوڵ دەدەم channel ی یوتیوبەکەم گەورەتر بکەم و تۆزێ channel ەکە active ی زیاتر بکەین انشاءاللە خۆشەویستان ئەوە سەرجەم ئەو پلان و گۆڕانکاری و شتانە دەبی لە ناو channel ەکانی کوردکاست و حەمە کوردش و کوردش گەیمەر و وەزیزۆن و channel ی ژیر دەبیتن لە ساڵی داهاتوو نزیکەی دوو کاژمێر و 20 دقیقە live مان کردیتەوە ئێستا هەر یوتیوبەرە و پەیامی کۆتایی خۆی وەکو لە کۆتای ئەو ڤیدیۆی قسە دەکات حەز دەکەی باسی چی بکەن کاتان هەیە ماماکە دوا قسە لەسەر ئەو live stream ە چیە بێ بۆ خۆشەویستان کە بینەرن؟ چۆن هەموو باشن. کاکە گیان وەڵی چیتان پێ بڵێم هەر سەرکەوتوو بوون ئاگاتان لە خۆتان بێ 2020 بە عام ساڵێکی ناخۆش بوو هیوادارم 21 خۆشتر بێت ئەوەی پێمان بکرێ ئەیکەین بەم پێکەنینە تێمەکەوە خوا ئەزانێ لەژێر ئەم پێکەنینەوە چی ڕوئەیە بەس هەتا بتوانین تاوان ژیانی شخصی و ئیشە بێت لێک جیا بکەینەوە تا پێمان بکرێ بێگومان هەوڵی خۆمان بە تەواوەتی ئەین ئەیتر هیوادارین هەرێکەمان لە جی خۆمان و خزمەت بگەێنین ئەم ئێوە ئیسفادەکەن هەم ئێمەش ئیسفادەکەین ئاگاتان لە خۆتان بێت و 2021 ئینشەڵا بە شازی خۆش بەڕێەکەی ئیشاڵە مامە حەمە دوا قسە و لەسەر ئەو live stream ە و و تازەی شەکە و وا جوانتریش دەبین بڵین لە 2020 بەگشتی دوا قسە. کاکە ژیر زۆر زۆر سپاسی هەمووتانەکەم کە توانیمە ئەم شەو بەو شێوازە جوانە کۆ بینەوە و چاوی یەک بێکی و بینەران ماچەکەم داری بوون کە جوابی هەمومان نابێتەوە ئیشاءاللە لە 2020 ئەو شتانەی بینیمان لە 2021 بەو ستایلە نەبێ بە ستایلێکی باشتر بێ کە زۆر ئەستەم بوو ژیان کردن لە وڵاتێکی وەکو ئێمەیە لە ساڵی 2020 تا بەو شێوازە هیوادارم ساڵی داهاتوو باشتر بێ و خۆشتر بێ دنیای game بەرەو پێش ئەچێ بە بەردەوامی ناوەستێ لە 2020 تا توانم بڵێم زیاتر لە هەر ساڵێکی کرد دنیای game پێشکەوت لەبەرەوەی کە خەڵکانێکی زۆر لە ماڵەوە بوون بۆی نەخۆشی و شتی زیاترەوە بەڵام لە ڕووی هەنێشتی تریشەوە کۆمەڵێک developer و ئەوانە کێشیان بۆ دروست بوو یاری کێشەی بۆ دروست بوو هیوادارین ساڵانی داهات یانە نەبێت بۆ ئەوەی کە شتی تازەی زۆر جوان ببینین لە ساڵی 2021 کۆتا قسەی من لە ساڵی 2020 ئەوەیە هەمووان پێکەوە ئیشەڵا سەلامەت بین بەرەو 2021 ئینشاءاللە ئینشاءاللە مامە میر دوای قسەت. پێشەکی سپاس بۆ هەمووتان حەزتان کێشا سپاس بۆ بینەران کە بینەرمانن ئەمەی ئەو بڵێم پێخۆشحاڵم کە دوای تێپەڕبوونی و هەموو ساڵە هەر خۆم نیم من پێشبینیمە کرد کە هەر خۆم لە بوارەکە بێنموانی هەمووی لە game ۆی گۆڕێ بۆ بوارێک تر بۆیە مایە دڵخۆشیە کە کەسانی ئەکادیمی کەسانی تێگەیشتوو لە بوارەکەی لە بواری video game کەسانێک کە تەمەنێکیان بەڕێکردووە video game ە ئێستا هاوشانی خۆم لەم بوارەیە کارەکەین و پێم خۆشم هەماهەنگیە لە نێوان ئێمەیا هەیە بۆ سپاسی هەمووتان ئەکەم کە بەدڵێکی فراوانەوانە ئەم بوارەتان گرتووە و بواری video game تان جوان کردووە کە چاو لە بواری یوتیوبی کوردیەکەن بە تایبەتی game دایمە نمونەی جوان هەیە بۆی هەر ڕۆژ ساغ بنەر سەلامەت بن هیوادارم دوای ئێمە چەنای YouTuber ی تر بێت حەز ئەکەم بواری video game لە کوردستان زۆر زۆر پێشکەوێ تەنها YouTuber نەبێت کۆمپانیا دروست بێت هانی هەنێ گەنج بە یاری دروستکەن با یاری موبایلەوە بێت دوای ئەوە بچنە یاری کۆمپیوتەر ئەنجا یاری console بە چاوێکی ترۆسی video game بکەین کەناڵە ئاسمانەکان بە چاوێکی ترۆسی video game بکەین کۆمپانیاکان زیاتر پشگیری YouTuber ەکان کەن بەڕاستی پێدانەڵێن من وەکو خۆم لەوانەیە بەو شێوەیە پێویستی پێ نەبێ بەڵام بەڕاستی YouTuber ێک کە fan ێکی تایبەتیە کاریگەری زۆر لە کەسانی تر زیاترە بۆیە بەڕاستی پێ پیشگیری بگرێن بۆی زیاتر بەرهەم دروستکە ئەم بوارە پێشخە هەم لە ڕووی بازرگانیەوانێ هەم لە ڕووی سەقافیەوانێ هەم لە ڕووی تکنۆلۆژیەوانێ ئەم بوارە پێشکەوێ لە کوردستان سوود بە زۆرێک لە چینەگەێنێ هیوای من ئەوەیە ئێستا حالێ پێنج کەسین کەسی تری شەیت و بەرتیشمانی ڕزوسڵاومانەیە بۆی ساڵ بە ساڵ زیاتر بین و ڕکابەری بکەین لەوەی کێ باشترین شت پێشکەش کات کە منیش سوود بە تۆ بگەێنم تۆش سوود بە من بگەێنیت و بواری video game لە کوردستان و تکنۆلۆژیا بە شێوەیەکی گشتی زۆر زۆر پێشکەوێت چونکە بەڕاستی پێویستمانە. ئینشاڵە ئینشاڵە مامە زانا گیان دوا قسەی تۆ چییە بێ؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ هەمووتان ئیشاڵا ئەو ساڵە وەکو باسمان کرد ساڵێکی ناخۆش و بەڕاستی هیوادارین ساڵی 2021 ئەو ناخۆشی نەهامەتێ نەمێنێ وەڵی هەر دەمەوێ سپاستان بکەم ینی ئێوە لەگەڵ بە هەموو شێوازێک توانیتان ینی بینەرانیش با ئێمە بیرمان نەچێت ئەوانیش بەڕاستی شان و باڵی ئێمەنە ئەوان پاڵنەری ئێمەنە بەڕاستی من هەموو کاتێک سوپاسێک بۆ ئەوان بۆ ئێمە کە ئەمە وەکو باسمە کرد ئەو هەموو ناخۆشیە هەیە لە دواوە کاتێک دێین دەبینین کات کە ئەنجامدا بە سوپاسێکیش بی بە لایکێکیش بی پشگیریمان دەکەن ئەوە زۆر زۆرە بەڕاستی بۆ ئێمە ئەوە ئێمە پلانمان هەیە لەگەڵ ئەو برایە خۆشەویستانی ئێرەمان کە دەبەردەوام بین لەو جۆرە ڤیدیۆیە ئیشاڵە لە ڤیدیۆی داهاتوومان لەوە لە کەناڵێکی تر دەمان بینەوە جاری یەکەم لەمان کەناڵی کاکاکان بۆ جارە لە کەناڵی کاکە ژیر جاری داهاتوویان منە کاکە میرەیان کاکە حەمەیان لەوانەیە کەسانی تریش بێنە ناو بوارە حەزمان لێیە بەڕاستی بێن هەموو دەرگە کراوەتەوە بۆ YouTuber ەکان ئێمە هەموومان پێمان خۆشە ئەوەی کە دەیەوێت لەگەڵ ئێمە بەشدار بێت ئێمە پێمان خۆشە و شتێکی تریش کاک من و کاکە حەمە نهێنیەکمان هەیە کە ئەوە شێوازێکی وایە کە دووانە dual ئیش بکەین کە یاریەکمان بەیەکەوە کردووە یاریەکی زۆر تایبەت و ناوازەیە کە دایدەنێن بەم زوانە. خۆم چاوەڕوانم. ئەو شێوازە بەردەوام دەبین ئیشاڵە لە داهاتوو نەک بەزەوە یاریش بەیەکەوە دەکەین هیوادارین و ئەو جۆرە ڤیدیۆیانەش بێکەوە دەکەین و بە هەمومان بتوانین بوارەکە پێش بخین و کاکە میر گوتی و ئێوە بینەریش بتوانن بە لایکێکیش بی بە comment ێکیش بی پێش ینی هەوڵ بدەن پشگیری ئێمە بکەن وەکو باسمان کرد ئێمەش لەگەڵ ئێوەین. سپاس بۆ ئێوەش خۆشەویستان دوا قسەی منیش ئەوە دەبیکەوە سوپاسی ئەو دەرفەتە دەکەم کەوا بەم بەخشرا بتوانی ببمە host ی ئەو live stream ە و خۆم بە خۆشحاڵ دەزانم و هەروەها جێگەی پێزانین و ڕێزە بە تایبەتیش بۆ کاکە ئاکام چکە بەڕاستی ڕاستە من ئەو host م کردەوە بەڵام دروستکردنی ئەو گروپە لەلایەن کاکە ئاکام بوو کاکە ئاکام هەڵسا بەوەی کە کۆمان کاتەوە و ئێمەش بێگومان دڵخۆش بووین و خۆشحاڵین و جێگەی شەڕەف و گەورەیە بۆ ئێمە. و خۆشەویستان زۆر خەڵکی دەنووسن کەوا لە بۆچە فلان YouTuber تان لەگەڵ نییە بۆچی ئەوەتان لەگەڵ نییە خۆشەویستان ئێمە تا هەوڵ بدەین لەوانەیە گروپەکە گەورەتر دەکەین زیاد خەڵکی زیاتر دەین بەڵام ئێمە کە بێکێک بڵین لەوانەیە کابرا وەڵاممان نەداتەوە یان جواب نەداتەوە بێگومان دەبی لە ئیش خۆمان بەردەوام بین و هەوڵش دەین باشتری بکەین و ساڵی 2020 ساڵێکی ناخۆش بوو بۆ زۆرینەمان بەڵام هیوادارم لە 2021 ئەگەر ڤاکسینی 2000 ئەگەر ڤاکسینەکەی کۆرۆنا بە تەواوەتی بێتە کوردستان و ئیدی وەزعەکە چاک بێتەوە باشتریش دەبێ و وەزعی دۆلاریش باش بیتن ئینشاءاللە هەر هەمومان زەرەر کەس زەرەر ناکە لەو معامەلە و شت چونکە زۆربەمان دوکاندارین channel ەکانی مامە channel ەکانی کوردکاست و حەمە کوردش و کوردش گەیمەر و زیزۆن و channel ەکەی خۆشم ئینشاءاللە هەر هەمومان زیاتر بەرەو پێش دەچین subscribe زووتر بەرز دەکرێتەوە لایک زیاتر خۆشەویستانم ئەگەر subscribe ی هەرکام لە ئێمەت نەکردووە channel ەکان هەم لە description دامنایە ئەتوانم بچن سەردانیان بکەن subscribe یان بکەن سەیری ڤیدیۆیەکان بکەن پشتگیری خۆتان بۆ هەموو YouTuber انی کوردستان دەربڕن ڕێز و خۆشەویستیمان قبوڵ بکەن ان شاء الله لەو جۆرە ڤیدیۆیانە بەردەوام دەبین ان شاء الله ئەزار لە کەناڵێکی دیکە جا مامە حەمەبی میربی یاخود مامە زانابی دێنەوە لاتان تا ڤیدیۆی داهاتوو ڕێز و خۆشەویستیمان قبوڵ بکەن شەوێکی خۆش هەینیەکی پیرۆز بەڕێ بکەن خواتان لەگەڵ. هاوڕێیان تەمام.